ناسنامەی کتێب. ناوی کتێب مەم و زین. شاعیر ئەحمەدی خانی. وەرگێڕ هەژار. نووسیار ماجد مەردۆخ ڕوحانی. هەڵەبژاری ئەفشین بەهاری زەڕ سەیران پەرویزی. پیتچینی و ڕازاندنەوەی لاپەڕەکان ئاری محەمەد ساڵح. ڕووبەرگ حەمیدڕەزا زەڕڕی. وێنەی ڕووبەڕگ لالە یەزدانجوو. خوێندنەوە ناسر عەبدوڵڵاهی. مەموزینی خانی چییە؟ ئەو چیژە کوردە پاکانە، ئەو لەوەندە لاوچاکانەی خوێندەوارن و دەزانن کوردی وەخێنن و حەز لە باری وێژە و بێژەی هەرە جسن و هەرە بایەخدار و هێژا و هەرە چێژە و بەرامە دەکەن و دڵبژۆکی چیڕۆکی ئەڤینداریشن، ئەگەر مەم و زین ببینن، ئەو مەم و زینەی سێ سەدە بەر لە ئێستا خانی شانی کوردی داوە و بە پەند بۆ کوردی داناوە، من لێم ڕوونە زۆر بە هەڵپە و بە پەلەپەل ڕووپەڵان هەڵدەدەنەوە و بە لەز و بەز کاڵەشوومێکی دەبڕن و خواخوایانە هەرچی زووە چارەنووسی دوو دڵداری چارەڕەش دەبنەوان بکەن. ئەوسا هەرگا لەسەر تەرمی جوان و نەرمی ئەو دوو نەمامە ناکامە چەمەر و گەرمەشینیان گرت و لە ڤەشارتنیان بوونەوە بە چاوی ئەسرین تێزاو و بە دوو هەناسەی ساردەوە ئێژن بە خوا فرێ خۆش و دڵتەزێن بوو. ڕەحمەت بووی خانی ئەکەن و بە ئەسپایی ئەیخەنەوە سەر دەلاقەی جێ کتێبان. ئیتر چیتر لەسەر ڕاپێیدا ناچنەوە، بە وردی لێی ورد نابنەوە و شێوەکە وەرنادەنەوە، تا ئەو هەموو کاکڵە خۆشانەش وەدۆزن کە بوونەتە ناوئاخن و چیڕۆک گرتوونیە ناوەخۆ و بە هێوری و بە کاوەخۆ دە گژ لە گشتی ڕامێنن، زانیارانە بەشەی کەن و بە دانستە شی کەنەوە و بەند بە بەند و گەو بە گەوی تێک کەنەوە و لێک دەنەوە. ماڵم حەقە حەقیشیانە لە خوێندنەوەی بە پەلە بن و بە پەلییەکەی بەس بکەن و قووڵتر نەڕۆن. بۆچی؟ چونکە ئەم سەربەهوردی ئەڤینە کە زۆر خۆشتر و شیرینتر لە تۆڵا گەزۆ و هەنجوینە، هەرچی یەکەم جار بیدینێ و لە وزەیدا بێ وەیخوێنێ، وەها نوقمی گۆمەشینەی ئەوین دەبێ کە هۆش و گۆشی نامێنێ و تا بلەز قوتاری نەکات نە گوێ لە هیچ شتێ دەگرێ و نە بۆی دەکرێ کەس بدوێنێ. کوا دەیپڕژێ وا لەو سەرگورشتەیە بێنێ، واز لەو سەرگورشتەیە بێنێ و لەو گەنجینە پڕ لە گشت جۆرە گەوهەرە وەکۆڵێ بتوێژێتەوە. تا بزانێ شێخی خانی لەم چیڕۆکەی بەڕواڵەت ئەڤیننامەدا چەی کردووە و پایەی زانست و هونەری تا کوێ چووە. خانی چەند هونەرمەند بووە هەر مەجین خودا بیزانێ. کورد گوتەنی ئەم کارە هەر بە دەم خۆشە. دەنا کێ هێندە زانا هەز لەم هەموو شیرینبارییانە و لەو هەموو وردەکارییانەی لەم ناو خەزێنە خزاون سەری دەرچێ و بە تاقی تەنێ بتانێ ئەو چەند هەزار تان و پۆیە ئاوریشمینە و تاسە زێڕین و زێوینە و ئەو گشت گشتە کە نەخشینەی خاسەڕەنگە و هەمەڕەنگە، ئەو کرە جوان و ڕەنگینە وا خودان ڕێز و بە سەنگە، بناسێت و نەتاسێت و لە تاریف و پەسندان و ناساندنیان سەرپەنجە و دەمی گۆ نەکا و قەڵەمی نسکۆیە نەبا و زبانی ڕەوان و پاراوی نەکەوێتە توورە توور و لاڵ و پاڵی و خۆی تەواو لێی حاڵی ببێ و بشتوانێ حاڵیمان بکا، هەیهاتە کەسی وا هەبێ کە بە تەنیا ئەو ئەرکە وەئەستۆ بگرێ و گرێ نەکا. بەڵێ مەم و زینی بۆ مەم و زین بۆ ئەڤین و ئەڤینداری چۆتە سەر ترۆپکی داری هەرە بەرز و هەرە تەرزی وێژە و ئەدەبی جیهانی. ئەگەر نیزامی گەنجەوی بەسکە کوردی فارسی نووسی چەرخی شەشەمینی کۆچی بە بە پێنجینە مەنشوورەکەی بەناوبانگە، ئەگەر ناوی فەرهادی کوردی کەڵهوڕی زەرد و ماهی بێستوون دڕی شیرینکار کە لە سوێی شیرین مردووە تا هەتا نەمر کردووە، ئەگەر لەیل و مەجروومەکەی ناوی دوو بەسکە عاڕەبی بە عاڕەبی و بێمرادی دە ناخی ئاخی ڕاکردوون و لە سای ئەو ئێستا و ئێستاش و لەوەش پاش هەر زیندوون و قەت نامرن و قەت نەمردوون. ئەگەر ڕۆمیۆ و ژۆلیەتی ئیتالیایی کە لە ڕای دڵداری مردوون بە دەست و پەنجەی شکستپێر وەک مۆمیایی کراوی بە دانستە بە ناو و داو هەڵگیراون نە ڕزاون نە پواون نە سواون و لە ڕۆژگاری ژیانی سەرزەمینیاندا چۆن بووگن ئێستا بە قەدر و بەڕێزتر جوانتر و بەهێزتر و پێستر لە سەر دنیا خۆ دەنوێن و هەرگیز نوسوستی ناهێنن. شکت نەبێ ئەگەر خانی کورد نەبووبا یان بە کوردی مەم و زینی نەنووسیبا، توێژەرەوانی لاوەکی وەکی زمانە زیندووەکان بیانزانیبا و بیانناسیبا، دەبوو ئەو سێ ئەڤیننامەی ناومان بردن وێڕای زۆر دڵدارینامەی بەرهەمی وێژەوانان و چیڕۆکنووسانی بلژوان ئێستا لە شاباشی بدرێن. بەڵام ڕووی زەمانە ڕەش بێ. ئێمەی کوردی دەست. ئێمەی کوردی دەستکورتی نەگبەت و کڵۆل لە ئەگەر ئەگەر بەولاوە چیمان هەیە؟ ئارێ ئەگەر ئەوەندە و ئەوەندە کەند و کۆسپ و لەند و لەمپەر و بەرگرە زۆرە کە خراونەتە سەر ڕێگای ئازادیمان نەبوونایە، ئەگەر کوردیش وەکوو گەلانی ئازادی خوداپێداو دەوڵەتێکی خۆی ببایە و گەشەی بە زمان و فەرهەنگ و دیرۆک و چیرۆک بدایە و ئەو زمانە زۆر شیرین و بەسزمانەی لەو هەموو بەند و زیندانەی بە شوورەی لە پۆڵا و ئاسن دەربچوایە. ئەگەر داگیرکەرانی کوردستانی نیشتیمانمان کە نە ویژدان شک دەبەن و نە بەزەیی وەک دۆڵپا سواری شانمان بوو شانمان بوون، بە دڵ بەردی و بە نامەردی خێر و بیری وڵاتەکەمان دەخۆن و دەمانکەنە دەستەچیلەی ئاگری شەڕی دوژمنیان و بە گژ یەکترماندا دەکەن و هەر بێژین لەل بە گوللە دامان دەبێژن و پەتی دارمان دەمل دەکەن. لە ئارادا نەبوونایە، کە زۆر کاری ئەو زۆردارە بێبارانەی دژی هەموو ئاکاری چاک بەرامبەر بە گەلی کوردی هەموو دەرەتان لێگیراو گەیشتۆتە ئەو ڕادەیە زمانی ئاسایی کە بەشێکە خودێدایی لە بەشی زۆربەی کوردستان قەدەغەیە کە ئەگەر هەر پێی باخێوین زوانمان دەبڕن هێندێکی تر هێند بە دەستندە دەندەنێ جوچکە کەوێکیش تێر ناکا. خۆ ئەگەر بە پاڕانەوە بێژین ئەی برای موسڵمان تۆ هیچ نەبێ لێمان گەڕێ با بە زمانی خۆ بنووسین، دەبێ سەر و بن هەر پەسنی بەزن و باڵای خوار و خیچ و ملی چرچ و دەم و فڵچی بۆگەنی و کۆڵکەی پڕ لە ئەسپێ و کێچی ئەوان بدەین، هەرگیز باسی ژین و ژانی خۆمان نەکەین. ئەگەر کوردیش تەمی بەدبەختی ڕەوی با و بەختی سڵی بۆ کەوی با و بووکی ئازادی و سەربەستی لە هەمبێزی خۆیدا دیبا، ئێستا کار لە جێیە تر بوو. ئەگەر ئەو هەموو ئەگەرە و هەزاران ئەگەری تریش نەبوونایە بە تەگەرە لە پێشبەری ژینەوە و گەشەکردنمان، ئەدەبنووسی چیرۆکناسانی جیهانی شارستانی لە ناو گشت لە ناو گشت چیرۆکانەی لە ناو دیرۆکاندا زیندوون، داستانی مەم و زینیان کە شێخی خانی نووساویە، بە موجیزاتێک دەزانی کە وێنەی لە دنیا نەبووە و ناشبێتەوە. مەم و زین هەر ئەوە نییە کە چیڕۆکی دڵداری بێ و ببڕێتەوە. ڕانگەی چەندین زانستنامەی زۆر هێژایە کە دەبوایە بە هیچ ئاوا لەو مەودایە بەرتەنگەدا نەگونجایە، کەچی تێشیدا گونجاوە. کە ئەمەش یەک لە موجیزاتی خانییە. جیا لە باسی دڵداری زین و مەمان کە لە پەسندی و ڕندیدا چەپکە گوڵی هەرە هێژای سەرسەبەتەی ئەدەبیاتی جیهانە و ناوی گیرۆدە و گراوی تاهەتایە لە نەمان دوور خستۆتەوە، چەند چینامەی تری تێدا کە گشت وەک ئەڤیننامەکەی دڵڕفێن و جوان و خۆشەویست و خۆشن. پاکیان لە مەڕ خوێن شیرینی و ڕەزا سووکی و بە نڕخی و بایی گرانی وەکوو کۆرپەی هەرە جوانی خڕ و خۆڵی نەرم و نۆڵی پڕ بە کۆشن. بەشی دوو لە پەرتووکی مەم و زینی خانی. چیڕۆکنووسی. ئێمەمانان ئەوەندەی بۆمان لواوە بە پێی توانا زۆر چیڕۆکمان لە زۆر بارە و بابەتاندا خوێندۆتەوە. لە هەرکامدا چەند قارەمانێکی باش و مەرد و ڕەند و بە ئاکارمان زۆر خۆشویستوون و زۆریش ڕقمان لە بێفەڕانی شەڕانی و بەگەڕان و ژێرەشێوێن کارتێکوپێکدەر بۆتەوە. ئیتر تا ماوەیەکی زۆر کەف و کوڵی تووڕەیی نەنیشتۆتەوە، بە ئافەرین یادی چاکانمان کردوە و ناوی خراپەکانیشمان بە نەفرینەوە بردوە. بەڵام خانی ئەو سەرتاپا چاک و پاکەی کە بە مەودای هەزاران ساڵ ڕێگە پێوانی بروسکە لە ڕک و کینە بەدوورە، چاکەکانی ناو چیڕۆکی زین و مەمی وەکوو ئاڵای کوردستانی نیشتیمانی کە بە ئاواتی خواستوە لە سەر چیا سەرکەشەکانی زێدەکەی خۆی نیشانی دنیا بدا لە بەرزان شەکاندوەتەوە و بە دەربارەی نالەبارانیش کارێک دەکا کە کە هەتا سەر هەر بە خراپیان نەزانین و دەیانبەخشێ و هانەی خوێنەرانیش دەدا کە بیانبەخشن. خوێندکارێک بە دوو زمانی شۆفارێک بێ لێکدانەوە هەڵدەچێ و بە سوێندان ڕەش دەبێتەوە کە خوشکی هەناسەسارد و بێ دەستەڵات و تاوانی داوێن پاکی خاوێن لە گەردی گوناهان بە هیچ مەردێ بە شوو نەدا و بە مەرەدێکی وای دەبا لە خۆشیان بێ بەشی دەکا و نوقمی خوێنی گەشی دەکا. ئەو گوز و گومبەت هەڵچوونە و بە گژ سوێند خواردنەدا چوونە دەبێتە ئامیانی مەرگی دوو دڵداری هەڵبژاردە و بێ وێنە لە چاکی پاکی. ئەو خونکارە دیارە پیاوێکی خراپ و نالەبارە و پیاو ناچارە خۆشی نەوێ. دەرکەوانی پێچ و بێژووی نەیاری پیاوەتی و ئابڕووی. دەست و زمان پیسی و نەگریس کە ئێرەیی بە گژ بەختەوەرێ دەبا و هەر حەز لە بەدفەڕی دەکا، دەبێتە سەرسۆدرەیەک ناهێڵێ دوو یاری گیانی بە یەک بگەن. هەردووکیان بە داخ و سۆوە دەخاتە ناخی گوڵکۆوە. بە کێ دەکرێ لە سووچ و هەڵەی ببوورێ؟ میرو بەکر حەیزەبوونی تەڕح مەیموون فاڵگرەوەی درۆفرۆش لە بڕانەوەی چیڕۆکێدا گشتی کۆترە بەحەشتیلەن. هیچ کامیانت ناخۆش ناوێ کە ئەم کارە هەر لە پاکی و پاکی وەک خانی دەوەشێتەوە و کەسی تر نا. ئامۆژگاری ڕامیارانە. ڕەنگە زۆر کەس وابیر بەرن شێخی خانیش وەک مەلا ئاسایەکانی کوردستانی هەر لە زانستی عەرەبی سەرکەوتووە لە مزگەوتێکی کوردستان فێرکار و دەرس بێژ بووە ئیتر سەری لە کار و باری ڕامیاری و گرێ و گۆڵی دنیاداری هەر دەرنەچووە دەسا با میر و سەرداری کوردەواری لەسەرخۆ و بە وردەکاری بە مەم و زیندا بچنەوە و لە کەرخی پەرێزی خانی ئەوەندە گوڵ بچننەوە کە تەسەل و تێریان بکا و فێریان بکا دەبێ چ بکەن تا بەختەور و لەسەر بن. بێگومانم 300 ساڵ پێش بە هیچ ئاوا بیر و بڕوای ماکیاولی ڕۆژئاوایی کە لە جیهانی ئەمڕۆدا ڕێنوێنی دنیادارانە ئەو زەمانە بە زمانەکانی ئەم ناوە کە خانی سەری لێ دەرچوون هیچ کەس وەری نەگێڕاوە و بەر گوێی خانی نەکەوتووە. کەچی خانی بەکر عەوانێکی دێنێ و لە ڕای مەبەست گشت ناڕەوایەک ڕەوایەی ماکیاولی بە زمانی ئەو ئەدرکێنێ. ئەوەندەشی بە خوێنتاڵ نیشان دەدا کە هەر کەسی ڕاست و دروست مەم و زین دەخوێنێتەوە دانی خێرێ بەو بە شەڕ فێرەدا نانێ. هەزار تفان لە بەکر مەرگەوەڕ دەکا و نفرە لەو کەسانەش دەکا کە دوای ئەو ئەم بڕوایە کەوتوون. خانی فێری میران دەکا چۆن کەسانێک هەڵبژێرن بە وەزیر و بریکار و کێخا و گزیر و کلیلدار کە نەبنە مایەی تێکدانی دام و دەزگای مەزنایەتی و نەبنە مێمڵ لە ژیانی کۆمەڵایەتی و نەبنە خۆرە لە ئاپۆرەی ژێردەستی میر لە ڕەشایی و لە باژێریان و وەرزێڕان و بۆ دارا و نەدار دڵسۆز بن. ئێژێ میری ژیر میرێکە 40 جار کاورایەک دەئەزمێ تا کارێکی پێ دەسپێرێ. خۆ ئەگەر هەر بە هەوای خۆی بە گەلایی و بەرهەڵدایی، بە بۆنەی خزمایەتیەوە، بە ناوی دۆستایەتیەوە کاری هەڵسوڕانی وڵات بکاتە خەڵات و بەرات، گوێ ناداتە خودانکردن و دڵخۆشبوونی هەژار و بێدەسەڵاتان. لەوانەیە دۆستە نەئەزموونراوەکە لە بنەوە دوژمنی پۆست بێ و هیچ دوور نییە خزمە تاقی نەکراوەکە هەڵپەرست و نزم و پەست و بێ ئاکار و چاوچنۆک و دڵبژۆک بێ. هەر دەسەڵاتێکیان هەبێ و دەسیان بڕوا، بڕوا و پەیمان پاشگوێ خەن و دەم بنێنە بینەقاقای زۆرلێکراوانی بێتاوان. تەنیا هەر خۆیان لە بیر بێ و دەستیان لە هەر چشتێ گیر بێ، بیڕفێنن و بیبەنە ناو کولێنی خۆ و خاوەن بە شان دەم لە پووش بکەن. میری بە دام و دەزگاوە تووشی تووشی و نەگبەتی کەن. بناغەی شکۆ و مەزنایەتی تێک و پێک دەن، لە پاش چوانیش پەشیمانی بەهرە نادا. میر ئەشێ گەلێک وریا بێ، خۆی خاوەن تەگبیر و ڕا بێ، کانی هۆش و بیرەوەری پتر لە گوێچکەی لاسەری لە سەر هەست و دە کاردا بێ. نابێ هێندە ساویلکە بێ شاڵ و زان و زمان لووسانی گزیکار هێندەی لێ نزیک کەونەوە دەستی دەمیان بگاتە پەنا گوێی دڵی و بە پێ هەڵدان و فووتێدان بیماسێنن. بە هەیت و هووت و شات و شووت بەلەسەی کەن، بە مشتەی درۆ و دەلەسە بیتاسێنن و بتوانن لە خشتەی بەرن. سەردار دەبێ بە دەستی خۆی زۆر ئازا بێ. هەر کەس لەوانەی چەکداری پەیڕەوی وی وین بە بێ گومان لایان وابێ هەرچەند دوژمن بترسێنن هیچ کامێکیان بە قامکە تووتەی ئەو نابن. جا وەک ئەشێ لە جەنگەی مەیدانداریدا و لە ڕووبەڕووی نەیاریدا دا نەچڵەکێ و دڵی وەک چیای بۆتان بێ و قەت نەلەرزێ و ڕانەتڵەکێ. گەرەکە لە ناو دیوانیش لە کۆڕی هاودەمانیشیدا دێوی شەرم و لە ڕوودامان سواری نەبێ. بێ ئاوەز و بە دڵ ناحەز بواری نەبێ کاری تێ بکا و لە ڕێگەی ڕاست لاری بکا و بیڕەتێنێ. میر دەبێ دەگەڵ نەترسی لە مەیدان و بە زاکوونی لە دیواندا دڵاواش بێ. دڵاوایی ئەستوندەکی هەرە خۆگر و پتەوە بۆ کۆنی فەرمانڕەوایی. هەرگیز هیچ خونکارێکی دەستڕژد و چرک و چکووس هەتا سەر سەرنەکەوتووە. بەخشەندەیش دەبێ لە جێگەی خۆیدا بێ. نابێ لە حان لۆتی و پۆتی و زمانلووس و بێنامووس و بێهونەر و کلکەسووتەکەری پیس و ئاکار گڵاو، دەستبڵاو بێ، لەو لاشەوە پیاوی هێژا و پاک و چاک و بە جەوهەر و کار لە دەست هاتوو وەلا نێ و هیچ لایان لێ نەکاتەوە و ئاوڕیان وێ نەداتەوە و دڵی گەرمیان سارد کاتەوە. بە بیر و باوەڕی خانی داهات و دراو لە دنیا تەنیا هەر بۆ دوو شت باشە. خودان کرنی هەژاران لە ڕێی خودادا و بەخت کردن بۆ یارانی گیانی گیانی. ئەو کەسەی کۆی دەکاتەوە و دە قوژبنانی داخنێ و ئیتر سەری ناداتەوە و لە پاش مەرگی کەلەپووڕ گر پووڕی دەکەن وەک تاژییەکە کەروێشک بۆ خێوی دەگرێ و بۆ خۆی وا لە نێزان دەمرێ. میر دەبێ خاوەن بەڵێن بێ، هەر بەڵێنێکی کە دەیدا وەک کەلێنی پۆڵا وابێ، سەری بچێ نابێ لە گفت و پەیمانی پاشگەز وەبێ، پایەبەرزی بەڵێن شکێن خۆی دەشکێنێ، ئیعتباری لە کن ژێردەستان نامێنێ، خەڵک بێزیان لە تەرح و بیسم و دیداری و قێزیان لە شێوە و ئاکاری دەبێتەوە. میر دەبێ پشوو درێژ بێ بە لێکدانی ئاستێ و بەردێک گەرم دانەیە و هەڵنەچێ لە کار و باری لە کار و باری گرینگدا پەلە نەکا و بە کەوچکێک ئاو نەکەوێتە پێمەلەوە. بڕیاردان بە هەڵپە و پەڵپە خڕمچوونی زۆر خوندکارانی بەستوون. سەرداری گەل دەبێ ڕک و تووڕەیی خۆی زوو دەرنەبڕێ، کێشە و گێرە و دەردەسەری بە ئاشکرا بۆ خۆی نەکڕێ، بۆ بە گژداچوونی دوژمن بە دەردی کوردە گوتەنی سەدجار بگرێ جارێک ببڕێ، تا نەزانێ لە بەربەرەکانیە کەیدا سەر دەکەوێ، با لە گاشەی وانە نەنەوێ کە ناتوانێ تووڕی بدا. با دەگەڵ دوژمنی ملهوڕ کە لێی ڕوونە پێی ناوەستێ، وچانێک بدا ڕاوەستێ. زۆر بە نەرم و نیانی بجوڵێتەوە تا هەلێکی باش دەڕەخسێ و کێس و دەرفەت وەدەست دێنێ. ئەوسا حەیفا خۆ هەڵێنێ، کۆڵەی بکوتێ و کوڵ و کۆی خۆی بە زۆروێژی و دەست درێژ کەران بڕێژێ. سەروەر نابێ دەرحەق لە خۆی گچکە تران ڕکوونی و کینە لە زگ بێ، نابی گرژ و سڕ و سووچ بێ، نابی هێندە تفت و تاڵ بێ تفی وەکەن، ناشبێ هێندە خۆی بە شیرینی و تووک نەرمی بە هەر کەس و ناکەسێکی ناس و نەناس نیشان بدا کە بتوانن قووتی بدەن و ڕۆی هێڵن. سەروەر دەبێ وەک برینگەری دڵسۆز بێ، دە دەستێکیدا نەشتەر بێ، کوانە پیڵە، کیسەی زنجکاو و زووخاوان، بەر لەوەی بتەنێتەوە و ئازای ئازاش بگرێتەوە، بدڕێ و ببڕێ و فڕێ بدا. دەستی دیشی تژی لە تۆزی دەرمان و هەتوانی سەر برینان بێ، تا شوێنی زام و زوو ساڕێژ و خۆش بێتەوە. سەروەر ئەگەر بە ئارەزوو بێ لە سەر بێ و بە دوور لە دەرد و کەسەر بێ، گەرەکە هونەرپەروەر بێ، دەنا خۆی و کۆمەڵ و کۆمەڵگاکەشی زیانبار و گەوهەریان لێ خەسار دەبێ. نابێ وەک میرەکەی من بن کە بۆ خۆڕی و هیچ و پیچان داری بەرە و بۆ جەوهەر و هونەری وەکی منیش بێ سێبەرە. ئەگەر هەر بە سیلە چاوێ لە ئێمەشی بنۆڕیبا دنیا لە گەوهەر پڕ دەبوو. خانی دەیان پەندی ڕندی جگە لەمانەی هێنامان لە تۆی دڵدارینامەدا شاردۆتەوە، بە دەستەڵات بە دەستانی کوردستان بە دیاری دەدا و دیاری دەدا کە لە زانستی ڕامیاریش بە قەدی مەبەستی دڵداری هۆزان و شارەزا بووە. بەشی سێ لە پەرتووکی مەموزینی خانی. وەفا و ئەمەک. ئەوی ئێژن ناوی وەفا وەک سیمرغ دەنگی هەیە و ڕەنگی نییە و هەر ناوی بێ ناوەڕۆکە، نابێ سەرکۆنەیان بکرێ، چونکە لێت ڕوون بێ ئەوانە نەیاندیوە و لەبەریان تێنەپەڕیوە. بەڵام خانی کە سەرتاپای لەش و گیانی و ڕەگ بە ڕەگی ئەمەک بۆ کوردستان بووە و لە نزیک وەفای ناسیوە دەڵێ، مەڵێن نەبووە و نابێ. جگە لە خۆی نموونەیەکی هەرە بەرزی وەفا و ئەمەگمان شان دەدا. لاوێکە بە ناوی تاجدین. ئەو لاوە چتۆ پیاوێکە؟ وەزیرە، زاوای ئەمیرە. بە خزمایەتیش دەیگاتێ. لە بوێریدا و دوژمن بە ساغ نەبوێریدا یەکەم پیاوی خاوەن ناوە، بۆ زێڕ و زەمبەری دنیاش چەندی بێژی سەت چەندانە و لە بۆتان و هەموو ئالی کوردستاندا سەرتۆپی دەوڵەمەندانە. دۆستی لاوێکی ساکارە بە ناوی مەم. باوکی پیاجێ دەفتەردارە لە دیوان و خۆی پێشمەرگەیەکی بەکارە و لە ڕیزی چەکداراندایە. بل لە عەگیدی و میرخاسی چی وای نییە کە بە دابی ئەو زەمانەی تیا ژیاوە خۆی لای خەڵک پێوە ڕانێ. بە نەجیمزادەی ناژمێرن. زێڕ و زێوی زۆری نییە کە کەس چاو لە دەستی بێت و لێی بترسێت یان لالایی لەبەر بکا. مەمی هەژار دڵدارەکی پر جغارە و جەرگ و هەناو بریندارە و گراویەکەی خوشکی میرە و لە ناهومێدیدا گیرە. لە ساڵ و مانگ بە ڕێکەوت ژوانێکی بۆ هەڵدەکەوێ و تەمی خەمانی دەڕەوێ بەڵام لەوێش بە کاو ناگا. لە ناکاو میر و یارانی بەسەردا دێن، چۆن دەرچن؟ بەرەو کوێ هەڵێن؟ هەموو لایان لێ تەناوە و هیچ دەرەتانێک نەماوە. نە ئاسمان هەڵیان دەکێشێ نە زەمین هەڵیان دەلووشێ. لەو ناوەدا قەتیس ماون، چاوەچاون کەی ئابڕوویان دەڕێژن و کەنجێ لاشەیان دەنێژن. وەفا و ئەمجی برادەر کەوتۆتە بەر ئەزموونەوە. تاژدین لە ڕای چارەسەری برادەری بەرەو ماڵ ماڵە خۆی پەل دەبێ. ئاڵی گەورە بە هەموو ئەسپابانەوە ئاگر دەدا و هاوار بۆ زبارە دەکا. فریای کەون! میر و مەزن و گرە گرەی دە دیوانێ، بەنی نۆکەری پاشخانی ورد و درشت و گشت لە گشت بە غار دەبەزنە هەوارێ. جێژوانی لاوان چۆڵ دەکەن. دوو دڵداری دڵپەشێوی دوورە هێڤی کە هەر وەکی دوو باڵداری هەرە جوانی بە خۆنەزانی بەستەزمان دە داوی ڕاوکەر ئاڵاون، لە شەققەی باڵ دەدەن و ڕزگار دەبن. ماڵێک لە ڕای وەفا سووزیا و بوو بە پاروە خۆشەی ئاگر کە ئێستاش لە کوردەواری نموونەی ماڵی زۆر قەوغا و بە دەوڵەتە. دەڵێن ماڵی فڵانە پیاو وەک ماڵی قەرە تاژدینە. وەفاش بۆتە ئاواڵ دوانەی تا هەتایە بۆ تاژدین و هەرگیز بە موو لێی لانادا و ناوی تاژدین دەگەڵ وەفادا هەر ماوە و هەر دەژمێنێ. ڕەنگە زۆر کەس کە کەوتوونە ئەم زەمانە بێژن وا گریمان ئەوسا وەفا بووبێ و هێشتان لە بەین نەچووبێ، ئەی ئێستا چی و کوانێ وەفا؟ نەمازە لەم چەرخی بیستە هەر پارە و خۆپەرستییە. ئەمەک بوویتە ئەفسانەیەک هەر بە تیتوش دانەیەکی دەست ناکەوێ. نە دیمان و نە دەیبینین. بەڵێ ئەمانیش هەقیانە. بەڵام ئەمن، منی هەژار مەلا مستەفا بارزانیم کە ناسیوە، وەفای ئەوم بۆ دۆست و یارانی دیوە. ئەگەر تاژدین بەر لە بارزانی نەژیابا، دەمانکوت ئەو دەرسی ئەمەگ و وەفاداری لە لای بارزانی خوێندووە و هێندێک وەک بارزانی چووە. شێخی خانی و مرۆڤایەتی. بە درێژایی و بە پانایی مێژووی کەونارا و دێرینە لەو دەمەوە ئەو جانەوەرە کە ناوی بنیادەمە و بە زوان و هزر و وریایی گەلێک زۆرە و بە ئاکاری باش و پەسەند و خودایی یەکجار کەمە هاتۆتە سەر ئەم زەمینە و بە خۆی دەڵێ گیانداری بەو دم و پیرۆز ڕێک و جوان و لەبار و قۆز و هەرە دڵسۆزی خاوەن دۆز لە پەستا و بێ پسانەوە لە پەستا و بێ بێ پسانەوە هەر خەریکی پێک هەڵپڕژان و تێکچڕژان و یەکتر کوشتن و خوێنڕشتن و سەربڕین و زگدڕینە. هەمیشەش چینی ڕێبەران لە فێڵباز و جادووگەران کە دوولینگەیان خستۆتە سەر بۆق ملی دڵ ساویلکە و بێ خەبەران و بووگنە پێغەمبەری کەران، چاوگەپێکەری هەرا بوون. بە باوەشان و هامێزان دەستەواری چیلکە و چاڵ و پڕ و پووشکە و ئێزنجی وشکیان هێناوە، لە کوانووی بڕوبیانوودا گڕی شەڕیان خۆش کردووە. فڵانە هۆز، فیسارە گەل لە سەر ئایینی ئێمە نین، دینیان پووچ و بێ فەساڵە. جا کەوایە کوشتنیان بۆمە ڕەوایە و سەر لەبەر سەر لەبەر سەر و سامان و ماڵ و حاڵیان وردە و یەخسیر و منداڵیان بۆ ئێمە کە لەسەر حەقین و لە حان گومڕایان دڵڕەقین وەک گەزۆ و مازۆ حەڵاڵە. دوژمنانمان کە بەر نفرینی خوا کەوتوون، پاش مردن و چاڵکردنیان کڵی دۆژەی خودایان بۆ نێڵدراوە، تا هەتا هەتایە دەبرژێن و دەسووتێن و هەڵدەقرچێن. دڵ بریان و چاو بە گریان هەر لەوێدا دەمێننەوە. بەهەشتیش خانی خۆمانە و کەسیش پارەی داکردنمان لێ ناستێنێ. خۆ نەمازە لەو ڕۆژ و ڕۆژگارانێ کە خانی تیانا ژیاوە، هەڕەمە و هەڕەت و جەنگەی زەبر و زەنگی تورکانی عوسمانی بووە. گەڕیان دە هەموو گەلانی بێ کەس و بێ دەست هاڵاوە و شەڕ و شۆریان ناوەتەوە و دنیایان بە زۆر خواردووە. بە تۆزکاڵیش لە نامەردی و لە دڵبەردی هەرگیز خۆیان نەبواردووە. مەلا و کاڵی شێخ ڕیشپانی نەزانی سەر بەرماڵیش دەستیان بۆ لە لامل داون. سەت ئۆباڵیان بۆ کێشاون کە ئێوە جەنگ بۆ خوا دەکەن، داوای مافی ڕەوا دەکەن. نەک هەر ئەوان لەو زەمانە، بگرە ئێستاش ئەو کاسە و ئاشە هەر هەیە و ئاورەکە نەکوژاوەتەوە. ڕیشەی کێشەی بە ناوی دین لە ڕووی زەمین وشک نەبووە و ئەو پەتایە هەر تاسەرێک نەدیو بووە و لەپڕ هەڵیداوەتەوە. بەڵام خواناسی لە زەبر خانی کە سەرتاپای ژیانی بەزەیی و دڵۆڤانییە، قەت دڵی بەرایی نادا لە ڕێ لادا و خودای بەرز وەک سوڵتانی تۆری تورک. یان کوێخا و پاشای ئێرانی وا نزم کا کە هەر وازی لە توونی ئاگر نێڵدان و لاشەی مرۆ سووتاندن بێ. لە پاڕانەوەدا دەڵێ، خودای مەزن تۆ دەتوانی گوناهبار و کافر و خۆت نەناسانیش بخەیە بەر بەزەی خۆت و سزایان لێ دوورخەیەوە. دەسا هەموو لا ببەخشە، با هەر شەیتان لە بەزەیت ناهومێد بێ و کەسی تر نا. خودا ناسین. ئەو کەسانەی بە ئارەزوون بگەنە دیداری خودا و بە دیتنی خەنی ببن، با ببنە پەیڕەوی خانی و لە عیرفانی ناو ئاخنی مەم و زین ورد بنەوە، لە یەک بە یەک ڕستەکانی خورد بنەوە هۆش و گۆشیان لەسەر هەست بێ، تێبکۆشن بەرەو کۆشی گیان و دڵان لە بەر و بەرامەی گوڵان کە خانی پەروەردەی کردوون تژی بکەن تا پێ بگەن و تێبگەن. خانی دەبێ لەسەر دەستەی مەشایخانی بژاردەی وەک بایەزیدی بەستامی، شێخ شەهابی سوورەبەردی، مەلا ئاوڕەحمانی جامی، مەلای جزیری بۆتانی، شای نەخشبەند و عەبدولقادری گەیلانی بێتە هەژمار. دڵدارانێ لەم بارەوە تازەکار و تازە کوورەن، دەبێ ئەوەندە بزانن هەروا بێ سەر بەڕێ بوون و بەرەو بینایی چاوان چوون و کامڕەوا بوون کارێ سووک و هاسان نییە. بەڕدێنی پڕ و پان نییە. هیچ ڕیشێک پلەکان نییە بۆ سەرکەوتن بەرەو خۆشی بێ بڕانەوە و تا هەتایی. ڕێبواری ئەزموون نەدیتوو ڕێ نەدیون، نە شارەزان، بە لەش خاون، بێ پێڵاون، بێ تۆشە و زاد و بژێون. ئەم سەفەرەش زۆر خەتەرە، پڕ لە بەرگر و لەمپەرە. دەشتن ئەگەر حەوت و هەشتن دێنە بەریان، چۆمن پڕ شەپۆل و گۆمن وەکی زەریان، کێون پڕ لە جند و دێون دەچنە سەریان. لەو چەند ساڕا پڕ لە تۆز و غومارانە، خرجێ دڕندە و مارانە، کە لە وەڕگای نالەبار و بەدکارانە چۆن دەردەچن؟ هەر لە تینوێتی و لە گەرمان پیشیان هەڵتێ، لەو گشت چەم و ڕووبارانەی خوڕێن و دوورە بوارانەی پەی بڕ و چەو پیوارانەی ناو بوهل و بەر بنارانە پەڕینەوە، تەنانەت مەلەوانانی پاڵەوانیش دەخاتە هەناسەبڕکێ و کۆڵی هەر لە جێ دەخنکێ. لەم حەمکە هەوراز و لێژە کوڕ و ڕژد و شاخ و داخ و زەرد و ماه و کەپک و ڕەوەز و هەڵەت و پێچ و گەوە و خڕ و دڕە دڕ و چڕە بە ئیش ئێشانە و ئەو تەپکە سینە کێشانە تا دەبوورن زۆری دەوێ. لەو شوێنانە ڕازە ڕازەوانی زۆر بە جەرگیش تووشی دڵەتەپێ دەبن و دەبێ هێدی و بە چنگە گڕکێ سەرکەون. هەر جێ لە جێ پێ دانەنێن و بە هەڵە هەنگاو وەگوازن. ڕەت دەبن و لەو بەندەنە هەزار بە هەزارە بەرزە و هەڵەمووتەوە دەترازن. سەرەونخوون هەڵدێران و هەپروون بە هەپروون بوون یەکە. دەیسا چاوەن ئەو بێچارە بێچاوانە کە هەر دەستە کوتێ دەکەن بە بێ چاوساخی شارەزا دەیانکرێ ڕاستەوخۆ بێ لە بێ لە ڕێ لادان بگەنە بستووی مرادان. دەبێ ڕێ ڕێونجی ئەم ڕێیە بێ ڕێبەریش زۆر شارەزا هەر سەربەخۆ مل لێ لێ نەنێ و لە شوێنی خۆی هەڵنەقەنێ. ئەشێ بۆ پەندی پەسندی پیری چازان گوێ ڕادێر بێ. هەر ئامۆژگارییەکی دیکا بیکاتە نوشتەی سەر دڵی و فێر بێ دەگەڵ دەرد و ئێش و ژان سازاندا خۆ ڕابێنێ. شێخی خانی ئەو پیرە دەستگیرەیە، ئەو مامۆستا هەرە بە بیر و ژیرەیە کە توانیویە لە عیرفاندا ببێتە خدری زیندەیەک، دەهانای ئەو کەسانە بێت کە بە نیازی گەیشتنە سەر ڕێبازی خوداخوازین. بە دڵسۆزی دلۆڤانی لە سەر دوندی چۆی بڵندی خۆش دیمەنی بەندەنی خودا دینەوە کە خۆی لەوێ بەو پەڕی ئارخاینییەوە دامەزراوە و ساوەتەوە، ئاوڕی وە خەڵکی سەرزەمین داوەتەوە، بەزەی بە ماک پاکەکانی گیرۆدەی خاک دادێتەوە، بە شێنەیی دادەبەزێتە پێدەشتێ و گەشتێ دەکا. لە ساوای سێوی بێ پەسیو دەبێتە باوکی خەمخۆر و لە ژێر سایەی پیرۆزی پیرۆزەواشی پەنای دەدا. بە شیری پاک دەیمێژێنێ. زوانی بە چاکە ڕادێنێ، فێری دارەدارەی دەکا. دەستی دەگرێ هەتا لە ڕاست ڕۆیشتن و لە ڕاستەقینە گەیشتن زۆر باش فێر و خێرا دەبێ. لە یەکەم پلەی فێرگەدا دەرسی ئەڤینی پێ دەدا و سەرمەشقی عیشق و دڵداری بۆ دائەدا. دەرسێکی وا کەوا کەوا ناکا مناڵی هێشتا شلک و کاڵ، ڕەوەک و قوشقی و سڵ بکا. دەبێ جارێ گیان و دڵ بدا بە یارێ سەرزەمینی تا خوێنی سەردی گەرم بێ و ڕەقایی دڵی نەرم بێ و خۆی ساز و ئامادە بکا بۆ قبووڵی ئەڤینداری ڕاستەقانی بەرامبەر بە داهێنەری جوان و جوانی. ئەو حانە زۆر بە ئارامی و بە سانایی لە دڵداری سەر دنیای پووچ و هەوایی ڕایدەگوێزێ و بێ ئەوەی بە خۆی بزانێ ئەیڕەسێنێ بەو هەشتەی کە هەرگیز کەمی ناهێنێ. بەهەشتی شاد و شوکر بوون بە دیداری خودای بێچوون. ئەحمەدی خانی هاوبیری جزیرییە، کە فەرموویەتی، ئەو خوایەی لە سەر چرۆ و پەلکی کەسکی داری زەیتوون لە شیوی پیرۆز و تەسکی بەر بناری چیای توورێ وەک نوورێ بە ڕەنگی ئاوڕ خۆ نیشانی مووسا بدا و بیدوێنێ، هەر ئەو لە سەر چینی سوورێ و لە ڕووپەڕی پەلکی گوڵی سەر ڕوومەتی کوڵمە سوورێک خۆی شانی دڵتەڕان دەدا و بەرەو خۆیان ڕادەکێشێ. لە لای خانیش وەک نیشانی ئەو سەرهێلانە لەگلەگەی بە خەیاڵی خۆی مەلایە و بڕوای وایە ڕوانین لە کردەی جوانی خوا ناڕەوایە، گایەکی مێزەر بەسەرە، مۆز بە لمبۆزیەوە داوە، پەت پساوە و بە بێ ئامادە سەرایە هەڵوەدایە. بلجخانی لە دەست کێ تێ دوو ئەڤینداری ساکاری دیاری دنیا بکاتە پیر و مریدی ڕاست و بە حەق؟ دەستیان بنێتە ناو دەستی خودای داهێنەری هەستی خۆشەویستی و زەماوەندیان بەرێتە باغاتی بەهەشت لە هەشت نهۆم و پەردوویان دەست نیشان بکا و بیانگەیەنێ بە ژیانی پڕ خۆشی و هات و هەیتی لە بن نەهاتوو. بەشی چوار لە پەرتووکی مەم و زینی خانی. خانی و هونەرە جوانەکان. 15 16 ساڵ لەمەوبەر هێشتا ماڵم لە بەغدا بوو، ڕۆژێ پیاوێ بە سەر و سیما میوان بوو. نەمدەناسی، ناوەکەی خۆشی پێ گوتم، ئێستا لە بیرم چۆتەوە. گوتی من لە ئەمریکا بووم، لە زانکۆی هونەرانی جوان خوێندکار و بۆ فێربوونی وێنەکێشان هەوڵم دەدا. لە ئەزموونی دوامین پلەی خوێندنمدا یەکەم دەرچووم. دەزانی بۆ؟ لە سایەی مەم و زینەوە. چەند تابڵۆیەکی وام کێشا کە خانی ناوەڕۆکەکەی داڕشتبوون. بۆ نموونە. جەژنی سەر و ساڵ و کەرنەواڵ لە سەدەی حەڤدەهەمیندا لە کوردستان، دابەزینی زین و ئەستی بۆ سەر بەداو گیراوەکان، پیرێژن و فاڵگرەوە، خوازبێنی و زیافەت و بەزم لە ماڵی میر، بووک گوێزانەوە لە بۆتان، ژوانی زین و مەم لە باغێ، زین و گازندە لە کلمۆم، گلی و گازن لە پەپوولە، پەیڤینی مەم دەگەڵ دجلە، بناشتی مەم دەگەڵ دڵی، دیمەنی شین بۆ مەم و زین. هاوکاران و ئەزموونگەران لەو هەموو جوانی و مانایە بە ڕاستی سەریان سوڕمابوو. برای هەژار، حەیفی خۆت وێنەکێش نەبووی تا بزانی ئەحمەدی خانی چەند هەزار گەوهەری وای لە ناو مەم و زینەکەیدا گونجاندووە کە هەر یەکەی بۆ هونەرمەندی وێنەکێش هەموو گەنجی دنیا دەژی. من هەموو ڕۆژ جارێکی لێ ورد دەبمەوە، هەر جارێ پێیدا دەچمەوە، شتی تازە و بەنازترم دێنە بەرچاو. هاتووم لە پاداشتی وەیدا بە زاراوەی موکریانیت وەرگێڕاوە و هێندەی بەهرە بە من داوە، سەرت دەم و سپاست کەم. گوتم کاکە من تێناگەم تۆ دەڵێی چی؟ بەو خوای من و تۆی دروست کردووە تا تۆ ئەم قسانەت نەکرد، منی هەژار وەکوو کەڕ لە دەوری شایی هەر هەستیشم بەو شتانە نەکردووە. تۆ سپاسی خانی بکە و بە نەزانی من پێ بکەنە. دۆستێکی زۆر نزیکیشم کە ناوبرنی لێرەدا دەترسێم بۆ ئەو بڤە بێ، زۆر موتاڵای لە مێژووی موزیکدا هەیە. دەیگوت هەر دەرفەتم هەبێ ئەو سازانە و ئامرازانە و هەوایانەی کە لە مەم و زیندا هاتوون، سەربەخۆ لە دەفتەرێکدا دەیاننووسم و بە پێی توانا شەرحیان دەکەم. تا هەموو دنیا بزانێ کورد هەر لە دێرزەمانەوە چەند عاشقە مۆسیقا بووە، بە تایبەتی ئەحمەدی خانی هونەرمەند چەندی لێ شارەزا بووە. بە هومێدم ئەو ئاواتەش پێک هاتبێ. خانی و شێعر. ئەگەر داود پێغەمبەری جولەکەکان ئاسنی سارد لە ناو لەپ و مشتی گەرمی نەرم بووە و زرێی لێ دروست کردووە، شکت نەبێ کە خانی و وەزن و قافیەی لە بەرد و ئاسن ڕەقتری دە بەر دەستدا وەک مۆم نەرم و نیان بووە. هەر بە مەبەستێ ئەو بە دڵی دا هاتووە ویستوویە بیکاتە هەڵبەست، هەر دەم و دەست بێ گرێ و گۆڵ بێ ورتە ورت و بۆڵە بۆڵ پەڕیوەتە سەر زمانی. هەرگیز دەمی قەڵەمەکەی نەجڕاندووە و هیچ وەرەقەی نەدڕاندووە و لاسەری هەڵنەکڕاندووە، وەک ئێمە مانان دیومانە. ئەو ڕەوانی و پاراوییە و مانای زۆر لە وشەی کەمدا کە لە مەم و زیندا هەیە سەرسووڕین و موجیزەیە. تۆژەرەوە لە مەڕ وێژەی زمان پاراو و ڕەوانان، لێکدەرەوەی ڕەوتی شیعری هەستیار و هۆنە و هەڵبەستەی گۆرانی، خۆوێژەکان و خۆشخوانان ئەگەر کۆڕێکی بگرن و دانەدانەی شیعری خانی بە لێزانی بە دانستە بخەنە ناو تای تەرازووی هەڵسەنگاندنی وشەی هاونرخی گەوهەران لەگەڵ شیعری شاعیرانی فارسی و عاڕەبی و هی تریش لە هەندەران لەبەر یەکتری ڕاگرن و پێکیان بگرن هەرە باشان هەڵبژێرن و خۆ لە هەق گوتن نەبوێرن ناچار دەبن بیسەلمێنن و ئیمان بێنن کە سەیدا ئەحمەدی خانی کەلەپوورگری خوایەتی شیعر و هونەری ئەلیاسی نیزامی بووە و لەویش بەرەو ژوورتر چووە. بەڵام دیسان هەزار جاری داخ و کەسەر وشەی ئەگەر ڕایەڵ و پۆی لێ شێواندووم. زمانی خانی کوردییە و بە فرمایشتەکەی ناڵی خۆکردییە. هیچ لاوەکی و ئاوەکییەکیش لە جیهانی ژیاری و ناژیاریشدا کوردی و کوردی ژێر چەپۆکەی نەیارانی بە پووڵە سووتاوێ ناوێ. ئاخ هەر تاوێ لە ئازادیدا بژی باین. ئەوسا دەیانزانی خانی چەند پایە بەرز و بڵندە و زمانە شیرینەکەشی چەند پڕ لە مایە و پەسندە. بەداخەوە جارە لە بریا بەولاوە هیچ نییە و هەر خۆزیا و بریای بە تەنیاش کەس بە ئاوات ناگەیەنێ. من و مەم و زینی خانی. خوشک و برای کورد زمانم. لە پێشەکی وەرگێڕاوە سۆرانییەکە بە پێی ئاوەزی لاواز و کزم شتێکم بە کرچ و کاڵی لە ژێر ناوی بەرکوڵێک لە لایەن وەرگێڕەوە داناوە. ئیتر نایەوێ لێرەدا ڕاوێژم کاوێژ کەمەوە. تەنیا چەند وردە و پردەیەک کە ئەو حاندە وەک پێویستە نەمزانیوە یان با بێژین نەمتوانیوە بیانخەمە ڕوو، دەمەوێ یادێکیان بکەم. یەک. خانی لە خووی هەستی پەستی بێگانەپەرەستی یانی خۆمانەگوتەنی جاشبوون و جاشەتیکردن ئەمەندە بێزی هەستاوە کە تەنانەت لاگیری لە شەیتان دەکا. ڕوو لە خودا دەکا و دەڵێ گوناهەکەی هەر ئەوە بوو بێگانەپەرستی نەکرد و لە تۆ پەرستن بەو لاوەی بەلاوە نا، لە باتی خەڵات کردنی تۆ بەڵات بەسەر هێناوە، لە کارت سەرم دەرناچێ. دوو. ساڵی 1956 لە هەڕەتی دروێناندا کە هاوین بوو، لە بەغداوە بەرەو سووریە ڕام کرد و پەنام بە ماڵە حاجۆ برد. ئەو خانەدانە گەورەیە بە ورد و درشتیانەوە ئەوەندەیان قەدر گرتم کە لە وزەی زمان و قەڵەم بەدەرە. بەڵام تا سێهەمین وەرزی پەنابەریم هیچ گاوا ڕێ نەکەوت بوو بە ناوی گەشت و گەڕانێک دەگەڵیان بچمە سەیرانێک. ڕۆژی 22 بانەمەڕی 58 کە ئەو ڕۆژە پێشنووسی وەرگێڕانەکەی مەم و زینم تەواو کرد و لێی بوومەوە، بە غار بەرەو ماڵ چوومەوە. مزژێنیم بە ماڵەوە دا. نانی نیوەڕۆژم دەخوارد. لاوێک بە ناوی محێدین کە نەوەی حاجۆئاغا بوو لێم پەیدا بوو گوتی، هەژار، تکایە لە گەڵمان وەرە. ئەم دەچینە عێن دیوەرێ. زۆر شوێنێکی دڵگوشایە. زۆرم بە لاوە سەیر بوو. چۆنە ئەم جار بۆ یەکەم جار ئەو ڕوونەداوە ڕوو ئەدات؟ دەگەڵیان چووم. شەومان لەو گوندە کردە ڕۆژ. سۆزی گوتیان با بشچینە شاری چزیرێ بۆتانێ. ئاخر ڕێمان دەدەن؟ ڕەنگە. چووین و جەندرمە ڕێ نەدا وەناو کەوین. لە بەستێنەکەی ماینەوە. شارمان وەک هێلکە لێ دیار بوو. بە دووربینیش دەمانڕوانی. پیرەمێردێکی چزیری هاتە لامان. لە پاش سەلام و کەلامان گوتی، لە مێژووی ئەم شارە و نەمازە لەو شوێنەوارە کە خانی ناوی بردوون زۆر شارەزام. ملی نا لە گێڕانەوەی بە دەست و دەم. فڵانە جێ، جێی ژوانی مەم و زینانە. فیسارە شوێن بەندیخانەی مەمێ بووە. هۆ و هەش کە ئێستا عەسکەری تورکی تێدان هەر هەمان بورجی بەڵەکە کە بنکەی فەرمانڕەوایی میرانی کوردی بۆتان بوو. هۆ مزگەوتەش گۆرخانەی مەم و زینانە کە گۆڕێکە و دوو تەرمی تێدا نێژراوە و زیارەتگایە. لەو ماوەیەدا کە گوێم دا بۆ مامە پیرە، هات بە دڵما گیانی خانی ڕەنگە لە وەرگێڕانەکەم ڕازی بووبێ. بۆیە بانگێشتی کردم کە شاری جزیر و بۆتان، لانکی دڵداری مەم و زین لە نزیکەوە ببینم. لە پڕ و نەکاو تەمێکی خەمی لە گیان خۆش دەوری گرتم. دڵم کوڵی دام دایە قوڵپی گریانێ، چ گریانێک! وەک ڕەژنەی تاوی بارانێ. ڕام کردە ناو گۆڕستانێک، نیزیکەی چارەک سەعاتێک بە کوڵ گریام. فرمێسکم ڕانەدەوەستان. دەتگوت سەرم بە هەنیسکانەوە هەڵکەنا. تا کوڵ و کۆم دانەمڕکا، هاوڕێکانم کەسیان نەهات بەلامەوە. ئەو کاتە کە ژیر بوومەوە و حەسامەوە، هاتن دڵداریان دامەوە. لە پێچی ماڵاواییدا سپاسم لە گیانی خانی و دوعام بۆ مەم و زینان کرد. بەشی پێنج لە پەرتووکی مەم و زینی خانی. بەرکوڵێک لە لایەن وەرگێڕەوە. لە مەڵبەندی سلێمانیدا باوە دەڵێن موکریانی نانی بە نانی دەخۆن. نیازیشیان ئەمەیە نان دەگوشنە شۆرباوە بە نان دەیخۆن. بەڵام من بەمەشەوە نەوێستاوم چووم کردیم وەرگێڕاوەتە سەر کوردی. جا بزانین چۆن و لەبەر چی. منداڵ بووم لە تەمەنی 13 و 14 دا فارسیم دەزانی و تازەش گڕوگاڵی کوردی خوێندنەوەم کەوتبووە سەر. لەو ڕۆژگارەشدا لە مەڵبەندی ئێمە نووسین و خوێندن بە زمانی کوردی بەرامبەر بە یاسای داگیرکەران زۆر بە گوناهێکی گەورە دەژمێردرا. بەڵام خوێنگەرمی و منداڵی زۆر بیر لەو وردە وردانە ناکاتەوە. هاوڕێیەکم بوو تۆزێک بە تەمەن لە من زلتر و بە بیر و ژیری زۆر لە من باوخۆشتر بوو. دەمانتوانی تا قوواز لێر و لەوێ نووسراوەی بە کوردی پەیدا کەین و خۆ بکوتینە ناو باخان و دەری شار و زمانمان بەو خوێندنەوەیان ڕابێنین. یەکەم نووسراوێکی زۆرم لێ خۆش هات کۆمەڵە هەڵبەستەکەی حاجی قادر بوو کە دەتوانم بڵێم چاوی نیشتمانپەرستیم بەو پشکووت. حاجی قادر هەموو شت بوو لە بەرچاوم. داهێنەری کوردایەتی، یەکەم بژیشکێک کە باش دەردی کۆمەڵی ناسیوە و ڕێگەی چارەی نیشان داوە. تەنیا هونەرمەندێک کە دەستی لە کلکی نووسەرەکانی بەرێبەر داوە و باری بەند و باوی لە پێڵ گوتنی ئاغا و پیرانەوە خستۆتە سەر ڕچەی گەلخۆشەویستی و نیشتماندۆستی و هوروژم بردن بۆ سەر خوێنمژان تا ڕۆژێک گەیشتینە ئەم هەڵبەستەی کە دەڵێ تەنها ئەمە وەها نین دیباچەکەی مەم و زین پێتان دەڵێ چلۆنن ئاکاری پیاوی چازان. هەیاران، لە پێش حاجیشدا یەکێکی دیکە بووە کە گەلی کوردی بانگهێشتۆتەوە سەر خوانی گەل پەرستی و دنەی داون بۆ ژیانی سەربەخۆبوون و سەربڵیندی و حاجیەکەی ئێمەش یەکێکە لە شاگردە مەگناسەکانی ئەو. کەوتینە پێ و شوێنی مەم و زین. بەخوا دیتم وا ڕۆژێک هاوڕێکم هاوڕێکەم بە گەشکەیەکەوە پیلی کێشام بۆ دەری شار و مەم و زینێکی لە ژێر بەرۆکی دەرخست و دەستمان کرد بە دیباچە خوێندنەوە. بەڵام چت لێ بشارمەوە، هەر هێندە بوو بە ڕاوێژ تێگەیشتین نیازی چ بووە. ئەویش چونکە فارسیەکانمان دەزانی. لەوی بەولاوە هەرچی بە دەوریا هاتین و چووین چمان بۆ بە چ نەکرا و هەر تەقەمان لە سەرەوە دەهات. ڕۆژگار سوڕا و کەوتینە دەربەدەری و کۆڵانگەڕی. لە ساڵی 1953 دا کە لە بوخاریست گەڕامەوە و 11 ڕۆژ لە جەزیرە مامەوە، مەم و زینێکم دەست کەوت. ئەمجارە عەڕەبیشم دەزانی. کە خوێندمەوە بەشی زۆر زۆرتری تێگەیشتم. تا لە ساڵی 1956 دا کە کەوتمە کوردستانی داگیرکراوی سووریا و بە باشی زاراوەی کرمانجی فێر بووم، توانیم هەمووی ساغ کەمەوە. تازە بۆم دەرکەوت کە خانی کێیە و چی گوتووە و پلەی هونەروەری تا کوێ باڵا چووە. مەموزینی خانی گرینگیەکەی نە لەوەدایە کە چیرۆکێکی ئەوینداریە و هۆنراوەتەوە، چونکە چیرۆکەکە بەر لە خانیش بە سەتان ساڵ هەبووە. پایەبەرزی خانی نە تەنها هەر لەوەدایە کە پێش هەموو کوردێک هەستی بە دەردی کۆمەڵ کردووە و نیشتمانپەرستی هێناوەتە ڕوو. بە بیری من شتی زۆر گرینگ لەو وردەکاری و بنووسلووسی و بوێژییەدایە کە شانی لە شانی نیزامی گەنجەیی و ئاوڕەحمانی جامی داوە. تەنانەت دەتوانم بڵێم بەجێشی هێشتوون. هەر نووسەرێک لە نووسەرە بەناوبانگەکان کە لێیان ورد دەبیەوە، هەر لە مەیدانێک و دواندا توانیویانە خۆ بنوێنن. بۆ نموونە فیردەوسی لە جەنگنامە و سەعدی لە ئامۆژگاری و حافز لە پەسەندی دڵداری چارەڕەش و بادەدا و نیزامی لە پەسەندی جوانی و خەمباریدا سەرکەوتوون. بەڵام خانی بە تەنیا هەموو شتێک بووە. خانی لە باسی خواناسی و پەسنی پێغەمبەر و پاڕانەوە و وردەکاری دەروێشانەدا دەستی لە هەموو کەس ئەستاندووە. لە پەسنی جوانی و کچ و سروشتی خواکرد و ڕازاندنەوەی کۆڕی بەزم و ئاهەنگدا کێ دەتوانێ لەبەری بکۆخێ؟ لە ڕاوشکار و مەیدانداریدا تاقە سوار هەر خۆیەتی. پەند و ئامۆژگاری لە دەردی و لە دەردی دڵ و لاواندنەوە لە پێک گەیشتن و لێکبڕانی دڵدارانەدا دەستی هەموو بوێژێکی لە تەختە بەستووە. هەرچی جوانان هەموو لایانە بە تەنیا لاتە. با بگەڕێینەوە سەر نیشتیمان پەرستیەکەی. وەرە لەگەڵما بچینەوە سەدەی یازدەهەمی کۆچی کە دەبێتە چەرخی حەڤدەهەمی خاچپەرستان و لەوێوە سەیرێکی گەڕی گەردوون بکەین بزانین باوی گەلپەرستی و نیشتیمان خۆشەویستی گەی بۆ چ ڕادەیەک. بەڵێ ئەو. ئەو بیرە لە ناو ڕۆژئاوایەکاندا تاک و تەرا پەیدا ببوو، بەڵام خۆ لە ڕۆژهەڵاتی ئێمەدا دەتوانم بڵێم لە هەموو ئاسیاشدا کەس بۆنی نەکردبوو. خۆ بە تایبەتی لەم ڕۆژهەڵاتی ناوەڕاستەدا تا 50 ساڵیش لەمەوبەر سەر و بنی بەند و باو و نوێژ و ڕۆژوومان هەر بە بەژن و باڵای پادشای موسوڵمانان هەڵدەگوت کە نیازیشمان سوڵتانەکانی عوسمانی بوو. فارسەکان بێجگە لە شەخسێ و وەخسێ و جەنگی هەمەر و وەتمانی هەزار ساڵ لەمەوبەر هیچیان بە بیردا نەدەهات. عارەبەکان هەر خەریکی تاڵان و بڕ و کۆچ و کۆچبار و مەڕ و وشتر لەوەڕاندن بوون. تورکیش بە ناوی ئایینەوە دەمیان تێنابووین و بە پیتاکی هەژاری موسوڵمانان کچ و لووسکە و بادەی کۆن و خۆراکی تازەیان لە پێش خۆیان ڕیز دەکرد. لە کوردستانێکی پڕ لە خان و ئاغا و میر و بەگ و چەکمەڕەق، لە کوردەوارییەکی کە بە هەزاران پیر و مەلا و بیوێژی وای تێدا بووە کە هەر یەکی خۆی بە نۆ مانگای زاو نەگۆڕیوەتەوە، هەرگیز هەستیان بە هۆرەی تورکان نەدەکرد. کەچی لەو ناوەدا مەلایەک لە قوژبنی مزگەوتێکا لە شاری بایەزید کە بیرێک لە خۆی دەکاتەوە، هەیاران! من خۆم دەزانم لە نیزامی و جەلالەدین ڕۆمی کەمتر نیم و چەپێکم دەبەر فیردەوسی و سەعدیدا نییە. بۆ کەس لە من ناپرسێ؟ بۆ ناوێرم لای کەس بڵێم منیش شتێکم؟ پێم دەڵێن کوردی و کورتی. بەڵێ کورتم، بەڵام بۆیە کورتم چونکە گەلەکەم دەستی کورتە. چونکە هیچ پەنا و پەسیوێکمان نییە. چونکە کەسمان نییە نڕخی هونەر و کردەوەمان بدا. ئەگەریش باوەڕ ناکەن ئەوا من مەم و زینێک دەهۆنمەوە کە هەزاری وەک لەیل و مەجروون و شانامە و مانامە بە تۆزیشی ڕاناگەن. با هەموو کەس تێبگەن کە کورد هێندە نەگێل و گێژ و کاسن، داخم ئەوە بێ کەسن کە ساسن، ژیر و بە دڵن گەلێک دەزانن، بێ خێویە بێ سەر و زمانن. بۆ مەشکە هەبایە خێو و سەردار، بەخشەندە و ژیر و زیت و وشیار، ژیری و هونەری بە دڵ کڕیبا، ژەنگی لە دڵی هەژار سڕیبا، من ئێستە لە کۆڕی وێژەوانان، ئاڵام دەشکا لە ئاسمانان. خانی 300 ساڵ لەمەوبەر بیری ئازادبوونی خستۆتە بیرمانەوە. خانی داهێنەری نیشتمانپەرستییە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. خانی کەسێکە کە بە کوردی شتێکی وا بە نرخ و گەورەی بۆ بەجێهێشتووین کە بە زۆر شانازییەوە خۆی پێوەڕانێین و بە سەربەرزی بڵێین ئێمە خانیمان هەیە و گەلێکی کە خاوەنی خانی بێ هەرگیز نامرێ. ئەوەی کە منی هێنایە سەر بیری وەرگێڕانی مەم و زینی خانی ئەوە بوو. وەک گوتمان مەم و زینی خانی پڕیەتی لە عاڕەبی ڕەق و فارسی گران. ئەمەش نابێ لە خانی بگرین چونکە ئەو دەمەی ئەو پێی ژیاوە ئاوا بووە. هونەرمەندی هەر کەس بەوەدا دەرکەوتووە کە زۆر وشەی ڕەقی عاڕەبی و فارسی دەکار بێنێ. جا بۆ ئەو دەمەش بە پێی ئەم ڕێوشوێنە خانی دادی هونەروەری داوە. من هەموو کەس بۆم بڵێ هەر پێم وایە و لێشم ڕوونە کە گەلی کورد درەنگ یان زوو ڕزگار هەر دەبێ و وەک گەلانی خودا پێداوی دیکە بۆ خۆی ڕێوشوێنی ژیانی خۆی ڕێک دەخا. ناچار نابێ وەک ئێستا تەنیا گەلێک و بە چەند زمان بخوێنێ و زمانی خۆشی لێ بەربەست کرابێ. جا ئەو ڕۆژەی کە من لەبەر چاومە کوڕ و کچی کورد هەموو شتێک بە زمانی خۆی دەخوێنێ و ئەگەر زمانی بێگانەش فێر بێ دیارە هیچ یەک لەو زمانانەی کە ئێستا خەریکیانە بە کەڵکی نایە و هەر بیریشیان لێ ناکاتەوە. ئەو ڕۆژە کوردێکی وات دەست ناکەوێ کە لە مەم و زینە کۆنەکەی خانی بگات، چونکە هەر کەس عارەبی فارسی و زاراوەی کرمانجی باش نەزانێ و تۆزێکیش لە ترکی سەری دەرنەچێ و زۆریش لە وشەی سەیر و سەمەرەی دەروێشانە ئاگادار نەبێ، مەم و زینی خانی بێ گڕ گۆڵ بۆ ساغ نابێتەوە. جا هەموو ڕۆژ لە کوێ یەکێکی وەک خۆم پەیدا کەین کە لە سایەی دەربەدەری و کوێرەوەری و شەڕەشەقی جیهانەوە و چەرمەسەری ژیانەوە بە ناچاری فێری ئەو هەموو وردەکارییانە بکرێ. لەبەر ئەوە هەلم بە دەرفەت زانی و لە زستانی ساڵی 1958 دا لە جزیرە لە کوردستانی داگیرکراوی سوریا مەم و زینی خانیم وەرگێڕایە سەر موکریانی یان بێژین سۆرانی. بیخوێننەوە، ئەگەر پێتان باش بوو ئەوا ئافەرین بۆ خانی بنێرن، ئەگەر وەبەر دڵیشان دڵیشتان نەکەوت ئەوا تاوانی من بگرن، بەڵام منیش بۆ پینە و پەڕۆی هەڵە و چەوتیەکانم دەستەوداوێنی بوێژە کوردەکان دەبم و فەرمایشتەکەی خانی دووپات دەکەمەوە. لێم وەربگرن بە سینەی ڕوون، لێمی نەگرن چ خۆشە خۆش بوون، بۆم پینە بکەن هەڵەی زمانم، با بێننەوە بیر منیش لەوانم. هەژار، 15 ی یەکی 1960، بەغدا. بەشی شەشم لە پەرتووکی مەموزینی خانی. دیباچە. سەرنامە بە ناوی تۆ خودایە چی بێ ئەمە پیت و پێزی نایە سەردێڕی پەڕی ئەوین پەرستان جێ ناز و نیازی خۆشەویستان ڕووناکی دڵ و بینایی چاوان گەر تۆ نەبی کێ ئەوینی داوان بێ ناوی تۆ نامە هیچ و پووچە نەدنووسێ بنووس کەچ و کرووچە ناوت بووە شەوچرا لە بەرمان بۆ دەردی دەروون دەبێتە دەرمان نەدیاری بە ناوی تۆ دیارن ئەو هۆیە کە مێشک و دڵ لە کارن گیان بەخشی و ژین دەری گیانی ئاواتی دڵ و لەبەر دڵانی دڵخوازی و خۆت ئەوین و نازی کارسازی و ساز و بێ نیازی تۆی چوویەتە ڕەنگی بەری سوور گوڵ تۆی بوویەتە سۆزی جەرگی بولبول تۆ تیشکی لە کوڵمی دلبەراندا تینی لە دەروونی دڵتەڕاندا ڕۆژیت و کەچی ونی لە بەرچاو ڕووناکی نە چەشنی ئاگر و ئاو هەرچی هەیە لێی جیا و جیانی، بێ جێی و چ جێش نییە تیانی. چی دێت و دەچێت و چی هەیە و چوو، هیچی نەبوو تۆ وتت ببە و بوو. گیاندار و نەبوو دیار و نەدیار، زانا و نەزان و گێل و وشیار. لەو پیتەوە گشتی هاتە بەرهەم، تۆزێ لەوە خاک و ئاوی ئادەم. گەنجینەی و تاک و تۆ بناسین، هاتووین کەچی هێشتە جێژ و کاسین. تاپۆیەکی تۆیە گەر ژیانە، گەر گیانە دروشمی تۆی نیشانە. ئەو لاشە گڵینە و قوڕینە، هۆی تۆیە کە جێی گیان و ژینە. ڕاسپاردەتە ئەم گیانە پاکە، ناچارە کە یاری خۆڵ و خاکە. گیان تیشکی پریشکی تۆیە ڕوونە، گڵ تیشکی کە لێ نەدا زەبوونە. لێ ورد بەوە ئەم وتارە وردە، هەر چەن بەڕواڵە وردە گردە. پیاو گەر لەشە نزمە ڕێکی عەرزە، گەر گیانە بڵندە پایە بەرزە. لەو بارەوە پووچ و نادیارە، لەم لاوە دیار و یاری یارە. گا سەر بەرە ژێر و گا بەرەو ژوور، هەر کەس لە خودا نزیکە هەم دوور، هەرچی کە دیار و نادیارە، بۆ تیرەی ئادەمی لە کارە. ئاسمانێ کەوا زلە و بەرینە، هەرچی کە فرشتەنە و پەرینە. دەزگایەکی وا بە سووڕ و گەورە، ساماڵە مژە هەتاوە هەورە. تیرێژە ستێرە ڕۆژە مانگە، چی جانەوەرە و ڕواو و کانگا، ڕیش و ڕەگەزێک لە ناو زەویدان، هەر لاسک و چڵ و وەچێ لەویدان، ئەم چەندە شتی بەنڕخ و هێژا، دڵخۆشی دەدەن لە بۆن و چێژا. چی دڵ دەیەوێ ببێتە خۆراک، چی لەش دەیەوێ ببێتە پۆشاک، هەرچی لەمە دوورە یا نزیکە، بۆ ئێمە بە ڕۆژ و شەو خەریکە. تۆی ڕێکخەری هەر سەر و بەرێکی، بۆمان بە تەکووز و ڕێک و پێکی. داوتینێ بە بێژمار و سامان، لای ئێمە نە بیر هەیە و نە ڕامان. زۆر بەدنمەکین و ڕێ نەناسین، نانی تۆ دەخۆین و بێ سپاسین، ئەی خوایە بە دڵ نەزانە خانی، خۆت فێری سپاسی کە زمانی. پەسەندی خودا و پاڕانەوە. ئەی هێنەری هەردوو ئاسمانان، ئەی دووری هەموو هەڵە و گومانان، بێ ڕۆڵە و داک و باب و کاکی، بێ هاوبەش و تاک و پاک و چاکی، نیتن چ وەزیر و یاریکارێک، لات وەک یەکە پادشا و هەژارێک، هەر بوویت و دەبیت و پایەداری، چوونت نییە تا هەتا لە کاری، تۆ نەچیە زمانێ لاڵ و پاڵە، بیرت لە دڵا بێ مشت و ماڵە. ئاسمان و زەوی و مرۆ و فرشتە، هەرچی هەیە وردە یا درشتە. دارا و ڕەبەن و بەنێو و بێنێو، دار و دەوەن و کەژ و بەژ و کێو، چێو و چڵ و چاڵ و نزم و باڵا، چی خۆشە چە تاڵ چە پڕ چە واڵا، هەرچیەکی لە ناخی ئاخ و دەریان، هیچ چۆتە بناو ئەوی لە سەریان، بەرهەم بوو بە هۆی کڕ و نیگارت، سەرسووڕە جیهان لە کار و بارت، لەو بەرزییە کۆشکی حەو نهۆمە، کۆکۆ لە دووری ستێرە کۆمە، هێندێکی چەقیو و هێند گەڕیدەن، دیارن کەم و زۆری دوورە دیدەن، مانگی گەش و ڕۆژی ڕۆشنی دەر، شینکەی لە زەوی دەبێتە ڕاخەر، چوار ئالی و شەش ڕەخی هەواگر، ماکی گڵ و با و ئاو و ئاگر، خەست و شل و توند و خاو و گشتی، تۆی دانەر و ڕانەری لە گشتی، هەر یەک لە بەزەت بە پار و پشکە، تیشکت لە هەچی نەداوە وشکە، داهێنەری پاکی بێ نموونە، تۆی بۆنە ئەگەر نەبوون و بوونە، چی پاشی دەبێ و چ هات لە پێشین، چی باوەڕی پێت هەیە و چی بێ دین، هەر گیان و دڵ و سەر و زمانێک، هەر یەک لە تۆ شان دەدا نیشانێک، هیچ شت نییە تۆی نە تێکەڵاوی، بەرچاوی ونی خڕی بڵاوی، چی زیندووە لاشە تۆی گیانی، تۆ ژانی نەمان دەری ژیانی، تۆی خشڵی لە ڕەنجی خۆشەویستان، تۆی کینە لە ناو دڵی نەویستان، شیرین دەکەیە شەکر لە پەروێز، فەرهادی لە ژین وەڕێز و پڕ بێز، یوسف دەبەیە پەنای زەلیخا تا دەست و دڵی بدا بە تیخا. مەجنون و لەیل دەکەیتە ناکام ڕامین و وەیس لە یەک دەکەی ڕام. دات وامقی شەنگ نیشانی عەرزا لە سۆی دڵی خەو لە چاوی دەرزا. پیری لە جیهان بە دووری چازان بۆ کیژێ دەنێریە بەر بەرازان. لولوپەری خۆشەویستی نازدار وات کرد کە لە ڕۆژ ببێتە کڕیار. تۆ دات بە چنار بڵیندی باڵا تاق تاقکەرە وا لە دەوری هاڵا. دەڕوێنی لە ناو دڕ و گوڵی ئاڵ بۆی شێت دەبێ بولبولی ژیان تاڵ. ڕەنگان دەخەیە جیا و گوڵ و کان، چووکان دەخەیە جرووک و نووکان. گرپێکی دەخەیتە سەر چرایە. دەپڕوزێ پەپوولە بەم هەوایە جوان کرنی دولبەران لە تۆیە دڵدار کە هەژار و دڵ بەسۆیە ئەو دڵ تەڕی و ئەوینی دڵگیر کەزیەی کە لە مل دەبن بە زنجیر کێ کردی بە یەکتری بەرامبەر کرتن کە گەش و ڕەشن سەرانسەر ئاوێنە و ئاو کە دێنە وێنە جوانیتە لە ڕوونیان هەوێنە ئاوێنەی پێشی تووتیانی کێ دیتی شتێ کە تۆ تیانی تۆی دڵ دەگریت و بۆ بەهانە خاڵ و کەزی دەبنە داو و دانا تۆ هەرچی بڵێی ئەوی دەبێژین چیمان بدەی لەوی دەچێژین دڵخوازی دڵی مە تۆی خودایە لەو پێوە شتێ لە دەست مەنایە ڕێگا هەڵە بوون و شارەزایی سەر ڕشتە بە دەستی تۆن دوایی هەر کەس دەتەوێ بچێ بە تاڵان پابەندی دەکەی بە بسک و خاڵان هەرچیەکی کە خۆت بەزەت پیا هات سەربەرزی دەکەی بە هات و داهات ئادەم لە قوڕێ پتر نەبووگە ویستت لە فریشتە بوو بە ڕووگە عیسا لە فوویێکە دڵ پەسندە نازدارە لە پێشە جێ بڵندە ئیدریس بووە ئاشنا بە ڕازێ پیرۆزە بە بەختی خۆی دەنازێ ئەهریمەنێ ڕێزی لێ نرابوو لای تۆوە بوو هێزی پێدرابوو نوێژی بە هەزارە دادەبەستن سەرپێچی نەبوو لە تۆ پەرستن ڕووی دانەنەواند لە بەر کەسی دی، ئادەم پرسی کە مایەسی دی، بێگانە پەرستی نەبووە پیشەی، بەدبەخت و کڵۆڵە بۆ هەمیشەی، کردت بە ئەمر لە ئاگری سوور، ویستی کە نزیک ببێ خرا دوور، دەرناچێ سەرم لە کاروبارت، کەی وابووە بووبێ ئاگەدارت. خواناسی مەزن گوتی بەڕاسی تۆمان وەکو تۆ هەبووی نەناسی خانی دەبێ چی لە تۆ بوێژێ جێژێکە سەری دەخاتە جێژێ لەو بارە خەریک ببێ بە هەر جوور ڕێگەی هەڵەیە و لە تۆی دەکا دوور جا یاریدە دەری مەجین خودا بێ پێغەمبەری سایە داو پەنا بێ. تۆ خوایەکی گەورە و گرانی پێغەمبەری ئاشناکە خانی. بەشی حەوتەم لە پەرتووکی مەم و زینی خانی. چۆنیەتی و گەورەیی پێغەمبەر. ڕوون بۆتەوە هەرچی هەس دوولایە یان هەر هەیە یان لە هاتنایە ئەویانە کە هەر هەیە خودایە چی دێت و دەچێ لە دەس ئەوایە کر گەر بوو دەزانی هەیشە کرگار بۆ هەر شتێ سازکەرێکە ناچار بڕوانی دەزانی دەفر و ئامراز وەستایێ نەبێ چلۆن دەبن ساز کڕ ڕۆچنەیی ڕوونی کردگارە بڕوانی لە خۆت خودا دیارە گەنجینەیی گەوهەری وە شێراو پاش پەردەی کردە دێتەت بەر چاو چی جوان و بە نڕخی ئەم جیهانەن بە جوانی خودای مەزن نیشانەن ئەم چەند کر و کاری بێ بژارە ویستی لەسەری هەبن ژمارە. پێش هەر شتێ کارسازی زانا هێنایتە تەڵە و بنووسی دانا. خۆی ئێکەم و ئەم یەکەم گیانە زانای یەکەمە و نە لێک جیانە. بە ڕواڵە کەسینە هەر یەکێکن هەرسێ وەکوو سێ گرێی لکێکن. دای جوانی نەمر بروسکەیەک لەم پێغەمبەری ئێمە هاتە بەرهەم ئەو تیشکی خودایە بۆ هەمیشە بۆ هەر شتێ بۆتە پنج و ڕیشە گیانان لە گیانی ئەو پەیا بوون چەند تیرە و هۆز لە یەک جیا بوون هی بەختەوەر و بەرەی بەخت ڕەش چی ماون و هەرچی چوونە ناو لەش سەرپاکی لە تیشکی ڕوونی ئەو بوون گشت هاتن و بوون لە بوونی ئەو بوون. هێشتا نە زەوی نە ئاسمان بوو ئەو سەروەری هۆزی سەروەران بوو ئاسمان و زەوی لەبەر ئەوی بوون بۆ وی بوو فرشتە سەرنەوی بوون پێغەمبەرێ بوو لە لای خودا ئەم پێ خوێیەکی قوڕ بوو باوە ئادەم ئەو پەنجەرەیە و خودا دەوێڕا تیشکی لە دڵی ڕەشی مەگێڕا شایە بوو لە بەرگی بێ نەوایە پێغەمبەری ڕۆژگاری دوایە دیتی لە جیهان نە دین نە باوەڕ هەر خواری و چەوتیە و هەڵە و گەڕ خوانی لە ڕەوشتی چاکی دانا دڵپاک چی و پاک ڕەوشتی ڕانا. چی بت پەرەسە و چە زوو چە گەورە بانگهێشتنی کردە خوانی گەورە. خاقان لە پەنای دەهەندەیی وی ناوبانگی دەچوو بە نان نەدیوی. هیرقەل نەگەیی بە تۆز و گەردی قەیسەر سەری خۆی دەدا لە بەردی. قیبتی و حەبەش و فەڕەنگ و ڕۆمان دایانە ڕچەی قەراچ و دۆمان ئاڵای دەسی ئەو شەکا لە باڵا کیسرا سەر و لاشی کەوتە چاڵا چی دین و گەلن چی دین و گەلن لە ناوی بردن یان تەرت و توناو بڵاوی کردن ئاورگی مراند و گاوری کوشت جێگا بتی گش بە ئاگری شوشت تەورات و زەبوور نەمان لە نێوان، ئینجیل پەڕیەش کەوت و کێوان، عیسا گوتبووی کە مابوو هێنجین، پەیغەمبەرێ دێ لە ئێوە مزگین، دڵخوازی دەویست بە دەست و بە زمان، شیری لە دەسا بوو دەم بە قورعان، هەر لەو دەوەشاوە کار و ئاکار، ترسێنەر و موژدەدەر بە یەکجار، زۆرزان بوو لە گەڵ نەخوێندەواریش، زۆر نان بدە بوو لە گەڵ هەژاریش. شوانێکی هەژاری بێ کەس و کار، چەند تاجی پەڕان بە تیخی مووکار، بێ لەشکر و چەک بوو سەر زەوی گرت، هەر خۆزگە بە وەی دەسی وەوی گرت. بۆ جەنگێک کە لەشکری دەکێشا، پێشمەرگە فرشتە بوون لە پێشا، بێ خێوەت و بارەگاه و هەیوان، هەوران لە سەری دەبوونە سەیوان. دەیدین چە هەبان لە پاش و پێشێ کەس نەیدی کە لێی بنیشێ مێشێ چەن گفتی لە یەک دەما دەبیستن جیاوازی نەبوو چ سەد چەبیستن سایەی نەدەکەوتە سەر گڵ و خۆڵ وەدوای دەکەوت گژ و گیا و گۆڵ دەیدوان لکەدار و بێگیانان دەیپرسیەوە دادی بێزمانان گیاندار و ژیاوی هەر شوێنێ کێ مابوو کە باوەڕی نەهێنێ؟ بێجگە لە بڕێ کوڕانی ئادەم تا ببنە بزووتی ناو جەهەندەم ئیتر لە زەوی و لە عاسمانان لە فرشتە و ئادەمی و گیانان کەس نایەتە ڕێزی سەروەری مە بێ ئەو نیە کەس پەنادەری مە کێ پەیڕەوی ئەو بێ سەرفرازە شانازی بە خۆی دەکا و بە نازە ڕێوشوێنی ئەوە کە ڕاستەڕێیە بیبەیتە سەرێ خودا لەوێیە پێغەمبەری جولەکان دەزانن زانای مە هەمووی وەکی ئەوانن 500 زلە پاڵەوانی گاور سەرپاکی لە جەنگ و کێشە و ئاور بۆ یارێکی ئەو دەبوون بەرەنگار مردن بوو دەبوو هەڵێن بە ناچار لەو بارەوە هەرچی بەدگومانن کێشەی چ دەکەن گەلێ نەزانن قورئان و وتاری ئەو بڕۆنن هۆشیان دەبێ تێبگەن کە چۆنن چواریاری چلۆنی هەڵبژاردوون فەرمایشی چۆنی ڕاسپاردوون ئەی شای مەزنی بڵند پایە ئاسمان و زەویت لەبەر دەسایە چۆن ڕێم دەکەوێ بدەم پەسەندت خوای گەورە دەدا پەسەندی ڕندت تۆزێ لە پەسندی تۆیە یاسین بەو بۆنەوە ئێمە تۆ دەناسین خۆی سۆندێ بە تۆ بخوات چ ماوە ڕێگا لە زمانی من بڕاوە گەر ئێمە هەمان بێ سەت هەڵە و سووچ سەت جار بگەڕێین لە دووی پڕ و پووچ هێشتا لە بەزەت هومێدەوارین بەخشندە ئەتۆی و ئەم هەژارین خانی کە گەلێ گوناهکارە ناپاکە نەزانە نالەبارە هیوای هەیە پێت کە لێی ببووری لەو ڕۆژی ژمارە نەگری دووری ناتوانێ لە ڕێوە سەربەخۆ بێ با پەیڕەوی یارەکانی تۆ بێ. بەشی هەشتەم لە پەرتووکی مەم و زینی خانی. پێغەمبەر دەکاتە تکاکار. ئەی بۆ نەی بوونی دوو جیهانان میوانی خودا لە عاسمانان شابازی و پاتەخت مەدینە شانازی بە تۆیە ئەم زەمینە لە وزەی هەموو کەس بە دوورە کردەت قامک دەنوێنی مانگ دەبێ لەت ئامادە کراوە ئەسپی باڵدار داخوازە بە دڵ کە تۆی ببی سوار تیژ تر لە بروسکەیەک بەڕوتە سەرداری فرشتە پێش جڵەوتە نۆ بەرزی و هەرچی وا لەوێیە پێشوازن و گشتی چاوەڕێیە جێ بێڵە بڵندی ئاسمانێ نێزیکی خودا بە ژێ کەوانێ بەو جێ کەچی دەچی کەسێ نەگەیوە بێ پەردە لەگەڵ خودا بپەیوە بخوازە نیاز ڕەوا دەبن بۆت بیدوێنە گەلێ لەمەڕ گەلی خۆت دەستکاری ئەوین لە خاک و خۆڵین گەر بەختەوەرین و گەر کڵۆڵین نیازی ئەوە گەر هەبین و گەر بووین ڕێمان کە نیشان نەدا لە دەست چووین هێزی ئەوە هێز و پێزی پێ داین هەر خۆی لە بەڕێوە ڕێزی لێ ناین ئەو بەو پلە بەرزییەی گەیاندین خۆی ڕازی گرینگی تێ گەیاندین دەیزانی زەبوون و ناتەوانین ئەم ڕازە گرانە ناتوانین بۆ کردەوەمان لە ڕۆژی پێشا هەر خۆیەتی ڕێ و شوێنی کێشا دەستکردی ئەون بە دین و گاور لای چەشنی یەکن بەهەشت و ئاور هەرچۆن بە ڕواڵە لێک جیایە هەر یەک ڕەوشێکی وی تیایە سووچمانە لە بەخشش و بەزەی ئەو بێ باوەڕی تاوی تووڕەیی ئەو ئاورگ و بەهەشت لەمێژە چێ بوون هەر شت بەری ئێمە جێبەجێ بوون. هەوری بەزەیی کە بێتە ڕێژن، بۆ یار و نەیار دەبێتە جێژن. گەر توڕەیی بێتە ڕوو بە یەک دەم، گڕ دەگرێ بەهەشت وەکوو جەهەندەم، گەر گاور و گەر گوناهبارین، گشتمان لە بەزەیی هومێدەوارین، دەریای بەزەیی دەبا بە جۆشێ، چەوتی و هەڵەیی مە دادەپۆشێ، تۆ شوانی و ئێمە پەز لە پەیتان، وەک گورگە ددانی چیڕە شەیتان، ڕێگەی مەدە کێس ڕێگەی مەدە کێس لە ئێمە بێنێ، هەر دەرفەتی بێ دەمانڕفێنێ، کارێ مەکە ئەو بە ئێمە خۆش بێ، گۆڕی ئەوە بێ بەش و پەرۆش بێ، هەر خۆی بکرێتە دەستە چیلە لەو ئاگری پڕ پەڕەنگ و ژیلە، ڕزگاری ببێ بەرەی گوناهبار، بۆیان لە خودا ببە تکاکار. بەدبەختی کوردان دەڵێ و بە مەردایەتی تیاندا هەڵدەڵێ. مەگیڕ وەرە تو خودا دەسا دەی بۆم تێکە دە جامی جەم قومێ مەی تا پیاڵە لە من جیهان نوما بێ دڵخوازی مە گشتی ئاشکرا بێ ڕوون بێتەوە بۆم شتی نەهێنی پرسێکی گرانە بۆم هەڵێنی ڕێ و شوێنی وەهایە چەرخی گەردوون نەویایەتییە لە پاش بەرز بوون بەدبەختی سەری لە ئێمە داوە تۆزکاڵێ کەمایەسی نەماوە ئاخۆ دەبێ ڕوو بکاتە کەم بوون یاخۆ هەر ئەبێ بە مانی گەردوون تۆ بڵێی کە هەڵێ چ زوو چ دێرێک بۆ ئێمە لە ئاسمان ستێرێک بەختی مە لە خەو هەڵستێ جارێک جارێک بکەوێتە کار و بارێک لێن هەڵبکەوێ جیهان پەنایەک پەیدا ببێ بۆ مە پادشایەک بۆ نووکی بنووس پەیا بێ مایە شیری هونەری مە بێتە کایە ئەم بەختە ڕەشەی لە سەر مە ڕاکا کوردیش لە جیهان برەو پەیاکا بۆ مەش کە ببایە سەربڵیندێک زۆرزان و بە بیر و مەرد و ڕەندێک نەخشێ لە لە دراوی مەش درابوو بێ نڕخ و چرووک و باو نەمابوو. بۆ مەش کە هەبایە پادشایێ خوا تانجێکی پێ ببەخشیایێ پەیدا دەبوو ڕێز و گەورەیی و ناو، ڕەنگ و کری مەش دەهاتە بەرچاو، ئێمەی لە کەساسی دەردەهێنا، بێستانی هیوای وەبەردەهێنا. ترکان نەدەبوون بەسەر مەدا زاڵ، بۆ کورد نەدەبووینە لانە و ماڵ. چۆن بۆ عەجەمان دەبووینە ژێر دەست، ژێر دەستی شتی وەها نەوی و پەست. هەر ڕۆژی بەرێ خودای توانا ڕۆم و عەجەمی لە سەرمە دانا. بێ شەرمیە ژێر دەسی ئەمانە، ئەم شەرمە لە پیاوە گەورەکانە. شوورەییە لە میر و نامداران، سووچیان چییە هونەر و هەژاران. کێ دەستی درێژ بکاتە شیری، هەرچی بیەوێ دەخاتە گیری. ئەم بووکی جیهانە بۆ کوڕێکە، شیرێکی بە دەست و شێر دڕێکە، خشڵ و جڵ و شیرنی و نیشانی، بەخشینە بە بیر و ڕێگەزانی، پرسیم لە جیهان ڕەقی لە بەردی، نەرمیت بە چییە؟ گوتی بە مەردی. دنیا کە وەها بە بەخشش و شیر، بۆ پیاو دەسەمۆ دەبێت و دەستگیر، سا خوایە لە تۆ سەیر دەمێنم، لەو جێژە چلۆن سەرم دەرێنم؟ کورد چۆن دەبێ دیل و چارەڕەش بن، کەی ڕاستە لە خۆشی دوورە بەش بن؟ بۆ بەخشش و دڵ بە ناو و دەنگن، شێرن لە هەرا پڵنگی جەنگن، دەستڕژدی ئەمانە حاتەمێکە، هەر گوردێ لەوانە ڕۆستەمێکە. بۆ ڕۆم و عەجەم وەکوو دیوارن، ئەم هۆیە کەوا کز و هەژارن، گۆپاڵی دەسی ئەوانە ئێمەین، بۆ تیری بەڵا نیشانە ئێمەین، خۆیان لە گەڕ و هەریا دوورن، کورد بەند و کلیلی سەر سنوورن، یەک هێرشێ بۆ سەر ئیدی بێنێ، هەر کوردە دەبن شەڵاڵی خوێنێ، ئازایی و بەخششێ بپرسی، مەردایەتی و دڵ و نەترسی. هەر بۆ کوڕی کوردستان هەیە و بەس، نەدراوە لەبەر ئەوان بەشی کەس، هێندەی کە بە جەرگ و دوورە ترسن، کەمتر لە بە یەک گەیین دەپرسن، کەس بۆ کەسێ نابێ چاو دەبەر بێ، هەر کەس دەیەوێ زل و لەسەر بێ، لەم سەرە ڕەقیە و دەماری زلیان، بێگانە دەبن سواری ملیان. هەر خۆیەتی زل کەوە و ڕەش و بۆر هەر بۆیەیە بوونە هێزی خۆخۆر. کوردیش کە ببایە یەک دڵ و دەست دەستیان دەکەوتە ژیانی سەربەست تورک و عەڕەب و عەجەم سەر و بەر بۆ ئێمە دەبوونە عەبد و نۆکەر. پەیدا دەبوو باو و گەورەی ژین ناومان دەر ئەکرد بە بیر و زانین جیاواز دەبوو گفتی پاک و ناپاک پڕ نرخ و بەڕێز دەبوو شتی چاک. بەشی نۆ لە پەرتووکی مەموزینی خانی. هۆی ئەم نووسینە و داد لە دەست گەردوونی چەپگەڕ. تۆمەز لەوڕی و نەزانی خانی دەشتی هونەری بە چۆڵگە زانی واتا نە بە زیرەکی و بە ژیری سەربەرزی هۆزی هاتە بیری لاساری هێنایە بەر بەسەر چوو با پێشی بڵێن لە ڕێگە دەرچوو. پاڵاوی ڕژاند و تڵتی نۆشی وەک فارسی وا زمانی خۆشی هۆنیوەتەوە بە بەند و ساڵێک بۆی ماندوو بووە بە هۆی خەیاڵێک بێگانە نەڵێن کە کورد نەزانن بێ نووسەر و هونەر و زمانن پێمان نەڵێ وێژەوانی بیر ورد دڵداری نەبوو لە ناو گەلی کورد کوا ئێوە نە دڵتەڕن نە دڵبەر لەم ڕێگە نە ڕێڕەون نە ڕێبەر بێبەش لە گرەی لەشی و گیانی دڵڕەش لە ئەوینی ڕاستەقانی کورد هێندە نەگێل و گێژ و کاسن داخم ئەوە بێکەسن کەساسن ژیر و بەدڵن گەلێک دەزانن بێ خێویە بێ سەر و زمانن بۆ مەشکە هەبایە خێو و سەردار بەخشەندە و ژیر و زیت و وشیار ژیری و هونەری بە دڵ کڕیبا ژەنگی لە دڵی هەژار سڕیبا. من ئێستە لە کۆڕی وێژەوانان ئاڵام دەشەکا لە ئاسمانان. دەمخستەوە ژین مەلای جزیری پێم زیندوو دەبوو عەلی حەریری وا شاد ئەبوو پێم فەقیهی تەیران گیانی بە فڕین دەهاتە سەیران چ بکەم کە گەلێکە سادە بازاڕ کوتاڵەکە باشە نیمە کڕیار. پایەی هونەران بە پارە بەندە هەر کەس کە هەژارە کاری گەندە هەر کەس لە ڕێیەی دراو و قۆشە سەرخۆشە نەخۆشە دڵ پەرۆشە زانستی هەموو بدەی بە پووڵێ پێت وا نەبێ کەس دەستی بجووڵێ کەس ناکا بە مەیتەری خۆ جامی ڕاناگرێ بە نۆکەری نیزامی دیتمان کە جیهان وەها شێواوە هەر جەنگ و هەرا لەسەر دراوە. ویستم کە ببم بە زێڕ دروستکەر لێی کەوتمە کار و بۆم نەچووە سەر تا بۆم وەگەڕێ زیان لە نیوە چاوم لە شتێکی دی بڕیوە. چون فێڵ و فەرەج نە پیشەمان بوو بێ نانی بەشی هەمیشەمان بوو دین ڕۆیی دراو نەهاتە بەر بار خۆم داوەتە مسگەری بە ناچار شێراوە بوو خستمە دەر مسی خۆم وا پەلک و بنووس هەیە و نزا گۆم پاڕانەوەکەم ڕچێکی زانی لەو ڕێگەوە گەیمە کامەرانی ئەو پوولە ئەگەرچی پارە ناکا تاڵایی ژیانێ چارە ناکا بێ فێڵ و گەڕە ئەگەرچی وردە کرمانجیە خۆشەویستی کوردە ڕووسوورە مسی ما خۆ نەزیوە یان زێڕە بڵێین کە نیو بە نیوە پووڵی مەبە بێ نڕخ مەزانە هەر پارەیە سووکە بێ نیشانە جوان بێ کچ و کەس ئەوی نەخوازێ ئەم هەش بەسەرە بە چی بنازێ نووسراوی هەژار و بێ پەنایان بێ باشە لە زاری پادشایان بێ نرخە لە لای گەلێک لە ژیران هێژایە لە کن گەلێک بە بیران. مەزنی مە کە ژیر و چاکەناسە بۆم تێنەگەیەندرا چ باسە. ئەو میرە کە میرزایە ناوی، سەرچاوەیی ژین و پیتە چاوی. تیشکی دڵی ڕەش وە ڕوون دەگێڕێ، پوولێکی چرووک دەکاتە زێڕێ، سەد مزبێ کە چاو بگێڕێ پێدا، سەرپاکی دەبن بە زێڕ لە جێدا. گەر تووڕە بێ زل دەخاتە بەر دەست، دڵخۆش بێ بڵند دەکا شتی پەست. وەک دیل دەگەرێ وەک دیل دەگەڕێ ئەوانی پاشان، وەک ڕووت بەرەڵا دەبن لە پاشان. هەر ڕۆژێ هەژار نەدار و بێ جێ، هەر تاوێ سەتی گەدا لە سەر ڕێ. گیرفان هەموو داخنن لە بەخشین، بۆ وانە نە لەمپەرە و نە پەرژین. چاوێکی خشاندبا بە مندا، دەپسا ڕەگی بێکەسیم لە بندا. ئەم گفتە هەموو دەبوونە هەڵبەست، وردەم وەکوو زێڕ دەچوو دەم و دەست. چ بکەم دڵی هێندی تێخزاوە، جێگایەکی بۆمە لێ نەماوە. ئەو خۆشییە بەس بەشی نەزانە، خوایە تەمەنی بدەی جوانە. پێشدەستییەک بۆ چیرۆک. مەیگێڕ لە دەسی مەدە هەلێکە، وەک گیانی نەمر مەیەکی تێکە، تا بەو مەیی گیان و دڵ بەخێو کەر، تاوێکی گەرم بکەین دڵ و سەر. مەیگێڕ بکە پیاڵە ئاوی شابوون، ئەو ئاوە کە چاوی دڵ دەکا ڕوون، خاوێن کەرەوە مژی قرێژم، سەرخۆش کە دڵی نەزان و گێژم، مەیگێڕ دە بە گەوهەرین پیاڵە، لەو شیلە ڕەوان و پاک و ئاڵە، یاقووتی تواوە لەعلی ئاوە، خۆشاوی دوڕ و دوڕی خۆشاوە، ڕەنگ خۆش و بەچێژ و خۆش بەرامە، دەنکێکی کەمە بپرسە کامە؟ دەنکێ دوڕی ڕووتی تێ بهاوێ، خوا خۆدانەکەی خۆدانەکی ڕووتی وەک گوڵاوێ، زوو زوو بدە دەستی مەی پەرستان، ئەو کۆڕی کە هێشتا دڵ لە دەستان، تا پیاڵەیی دڵ بە مەی بکەن ڕەنگ، تا ساز و بە دڵ بێ بەزم و ئاهەنگ، مەپسێنەوە بیان دەرێ لە پەستا، تا بێ بەش ئەبن لە هۆش و هەستا. لەو بەخششی زۆر و دوور لە هەژمار، بەشکوو لە دڵۆپێ ببمە بەشدار. گەشکەی مەیشی لە داری بێگەڕ، خۆشاوی ترێی بەری ڕەزی تەڕ، کارێکی بکاتە سەر دەروونم، هێزداری بکا دڵی زەبوونم، تیشکێ بکەوێتە گیانی تاریک، دڵ بێتە سەری خەیاڵی باریک، داتیری هەناسە کارگەر بێ، بیرکم بشکێنێ سەد چەپەر بێ، چڵک و چەپەڵی لە دڵ دەرێنم، دەرچم وەکوو بولبولان بخوێنم، دڵ مردنی بەس بێ هەستێ بفڕێ، با شەرمێ نەهێڵێ پەردە بدڕێ. گۆرانی و لاوکان ببێژێ، چێژێ لە ئەوینی خۆش بچێژێ، هاوارێ بخاتە مێرگ و باخان، خونچان بدڕن بەرۆک یاخان، گوڵ خونچە بپشکوێن لە چوقڵان، بولبول بگرین لە داخی چقڵان، جار جار بخەنن لە خۆشی دیمەن، ئاونگ بپژێ لە دەشت و چیمەن، سوێسنە وەزمان بێ بێتە باسان، ڕزگار بێ لە خەو خەوی و لە تاسان، مەیگێڕ بدە پێم مەیەکی گوڵ ڕەنگ، سەنتوور چ نەڵێت و دەف نەدا دەنگ، کوێخا و گزیر بەڵان نەزانن، دەرکەین کوڵ و خەم ئەویش لەوانن، دەست ڕژدی مەکە تژیکە دەفرم، ڕەنگێکی جیا بە خۆوە بگرم، سەرخۆش ببم و بە خۆم بنازم، نیازم هەموو ئاشکرا بخوازم، مەستم کە نەکەی گەلێک نەزانم، بێ مەی گەڕێ ناگڕێ زمانم، بێ مەی گەڕێ ناگەڕێ زمانم، مەمهێڵە بە هۆش و هیچ نەبێژم، شێتم کە هەتا دوڕان بڕێژم، بێ پەردە وەشار دووان وەسەر خەم، گشت ڕاز و نەهێنیان وەدەرخەم، بلوێر بێ دڵم بە داخ و سۆ بێ، وەک تووتی دەمم بە گفت و گۆ بێ، تێ هەڵکەمە لاوک و سێگا و دەشت، حەیران و قەتار و بەست و گوڵگەشت، بێ ورتە دڵم بناڵێ وەک چەنگ، بێ پەنجە و پت دەفم بدا دەنگ، بێ ژێ و کەوان بڵێت ڕوبابم، تۆ بمدێ مەی دەبێ وەها بم، لەو بەرز و بڵند و لەو هەوایە. زوهرە لە هەوام بکا سەمایە. دڵتەنگە دە دەنگی زیر و بەم بێ، دڵداری لە لانی زین و مەم بێ، دەردی دڵی خۆم بێ لەم وتانە، زین و مەم ئەدی چ بن بەهانە؟ وا بکەم کە جیهانێ بێ بنۆڕێ، دەژیەنمەوە زین و مەم لە گۆڕێ. لەو دووی لە ئەوین بەزام و بیمار با خۆم بکەمە پزیشک و زانیار با گەش بنەوە بە خەم بڵێن بەس ببنە نەمرو نەچن لە بیر کەس داخی جگەری مەمی گرفتار ناخۆشی ژینی زینی دڵدار مەم لاوی لە پیسی و گونەه دوور زین ئەو کچی وا بە شەرم و ڕوو سوور دەیکەم بە شتێکی وا تەڕ و خۆش هەرگیز لە جیهان نەبن فەرامۆش. دڵبەر بۆ مەمێ بکەون بکەونە شینێ دڵدار بخەنن بە دەردی زینێ هاودەرد بووشن شتێکی خۆشە بێ دەرد بگرن کە نار و گۆشە لام وایە ئەوانی ڕاست و پاکن دڵ ڕوونن و ژیر و بیر و بیر ڕووناکن هەڵبەستێ وەها هەچی ببینێ بۆ خانی دەنێرێ ئافەرینێ هەر کەس کە خودای بڵند و پەستی پێی داوە بەشێک لە خۆشەویستی با بێن ببیەن خۆیان لە بیر کەن کۆرپەی دڵی هێندێ پێوە ژیر کەن بیکا بڕێ گوێی گیانی لێ پڕ ماڵیاوا لە دڵ بکەن دووسێ بڕ هیوامە لە ڕاست و بێ گرێیان نەبیەن لە چنۆک و زۆر بڵێیان ئەم نامە کە خاوەیان لە باوە سەد ڕەنجی لە ڕێگەدا دراوە ساوایە مناڵە شیر نەمشتوو تازە بەرە تازە پێگەیشتوو پێش من دەسی هیچ کەسی نەدیوە میوەی ڕەزی خۆمە نەمدزیوە ئەو میوەیە خۆشە یا نە تاڵە دڵبەندی منە وەکوو مناڵە هیوامە بوێژی هاوزمانم تەوسان نەگرێتە ڕۆڵەکانم. ئەو میوە کە وشکە تفتە تڵخە خۆ کوردیە زۆر لەلام بەنڕخە ئەو کۆرپە دەڵێی نە نازەنینە چون نۆبەرەمانە خوێن شیرینە میوەی منە خۆشە بۆی نەماوم کۆرپەی منە بۆتە چاوی چاوم خشڵ و جل و یار و زێڕ و زەمبەر نەمخواستوە هی منن سەر و بەر ناو ئاخن و پیت و تیپ بە جارێک ڕێزێکی وشێکی یان وتارێک هی خۆمە لە کەس نەهاتە چنگم خۆم خاوەنی کەسم و خێوی ڕەنگم ئەو گفتی شیرین و بیری سەد جوور پاکی کچە تازەبووک و ڕووسوور خوایە مەدە دەستی پیاوی لاسار ئەو دڵبەری شۆخ و شەنگ و نازار پاڕانەوەمە لە خوێندەواران بێهوودە نەکەومە لێو و زاران بۆ گاڵتە ناڵێن ئەو ئەمی بوو با چاکی بکەن ئەگەر کەمی بوو چی پاکژ و باژە بەردەپۆشن هەر دڵ چەپەڵن کە گەڕ فرۆشن هیوام ئەوەیە لە مەرد و ژیران بۆ گەپ نەبمە نیشانی تیران کرمێکم و هەوریشم لیکاوم، خۆ ڕستم و خۆم لە خۆم ڕواوم، کوردم لە چیا و کەژ و نزاری، چەن گفت و وشێکی کوردەواری، لێم وەربگرن بە سینەیی ڕوون، لێمی نەگرن چ خۆشە خۆش بوون. دڵ پڕ لە ڕقیش کە گوێ بدێڕن، چیان لێ دێ کە مایەسیم وەشێرن، ئابڕووی بوێژی با نەڕێژن، گەر دەکرێ شتێکی باش ببێژن. بۆم پینە بکەن هەڵەی زمانم، با بێننەوە بیر منیش لەوانم. بەشی دەیەم لە پەرتووکی مەم و زینی خانی. پەسەندی میری بۆتان و جووتە خوشکە جوانەکەی. ڕەنگڕێژی پەڕانی مێژووزانی، دەنگبێژی جیهانی خۆشخوانی، وا نەخشی دەکرد بە ڕەنگی چەند جۆر، وای بۆ دەگوتم بە بەند و بالۆر. میرێ هەبوو ڕۆژگاری پێشوو، دڵخوازی بە چی هەبوو هەمووی بوو، سەرداری گەلێ گەلێ زل و ورد، تۆوی عەڕەبان و سەروەری کورد، پاتەختی جزیر و بەختی چابوو، زۆر دەستی گوشاد و شاد و شابوو، ڕۆم و عەڕەب و عەجەم لە فەرمان، ناوبانگی هەبوو بە میری بۆتان، خاڵندی دەگرتەوە لە باپیر، پشت پشتی هەموو زل و جەهانگیر، ئاسمان لەوی بێ ترس نەمابوو، شیرێکی خودا بوو دەرکشابوو، زیانی نەدەدین و بێ بەزین بوو، ناویشی ئەمیری زەینەدین بوو. بۆ جەنگێ کە تەختی خوانی زین بوو، ئیتر نە بەزین نە دابەزین بوو. ئازایەتی ویت دەوێ بناسی، ناوبانگی گەیشتە مانگ و ماسی. خواناسی ئەویش بە دەنگ و ناو بوو، بۆ هەردوو جیهان خودا پێداو بوو. حاتەم لە دەهەندەیی بەزی بوو، ڕۆستەم هەڕەشێکی وی بەسی بوو. ژیری و هونەر و بەکاری و دین، بەردە و بگرەی بە داد و بەخشین، دەتکوت کە بە بەژنی ئەو بڕابوو، تا ئەو بوو بەشی کەسی نەدا نەمابوو. سەت جۆرە گەواهیرات و یاقووت، ئەڵماس و پیرۆزە لاڵ و زوموڕڕووت، داکرابوو بە کۆ لە هەر شوێنێک، داڕماڵ بوو هەموو کەل و کلوێنێک. پێت وابوو کە هندڕ و بەهەشتە، کیژۆڵە تژی هەموو فرشتە، هێند سادە و لووسکە نۆکەری بوو، ژوور و دەری هەر پڕی پەری بوو، لەو باغە دوو نەونەمام ڕوابوون، بێ وێنە لە ناو بەهەشتی خوا بوون. سووروگوڵ دوو لە پنجی شا ڕوابوو، دوو خوشکی خوشیک و یەک برا بوو، دەتڕوانی ئەگەر لە سەر ڕوانگە، دوو ڕۆژت ئەدی بە دەوری مانگە، یەک پیاوی دەکوشت بە چاوی مەستی، ئەو ناوی نرابوو خاتوو ئەستی. ئیدی لە دڵ و هەناوی میر بوو، ئەو ناوی لە نێوی ناوی میر بوو، خۆت ڕەنگە بزانی ناوی زین بوو، بەس دیتنی زینێ دڵ تەزین بوو. یەک ناوی جوانی کەوتە شاران گیانێ بوو ئیتر لە کۆڕی یاران یەک گەندمی و یەکێ زەڕی بوو یەک چەشنی فریشتە یەک پەری بوو کەنجێ پەری و فریشتە وا بوون ئەو جووتە لە ڕۆشنی خودا بوون هەرگیز کەسێ جوانی وای نەدیبوو نەمزانی هەوێنی وان لە چی بوو لاجانگ وەکو زیو چەناگە وەک سێو ئاونجێ لە ئاوی ژین لە سەر لێو سەرکوڵمە وەکی پەڕی گوڵی ئاڵ چێنرابوو تیا دەنک دەنک خاڵ تەنگی دەم و دەنگی پێکەنینی بردیان بڕەوی بتانی چینی ڕەشماری کەزی لە بەژن و باڵا وەک هەورە ڕەشی لە ڕۆژ دەهاڵا. چاوێنی پەڕێن بوو دێڕی سەر ڕوو چاڵی چەنەگا پڕی لە جادوو بۆ خوشی وەنەوشە و گوڵی ئاڵا بۆ خۆشی وەنەوشە و گوڵی ئاڵ پشکوو بوو لە چوقڵی سەوڵ و شمشاڵ سورگوڵ لە سەری لکان ڕوابوو تاتای موو بە سەر یەکا ڕژابوو. ڕەش خاڵ وەکو بەردی حاجیان بوو ئەو کۆشکە حەجی ئەوان دەمان بوو ئەبروو چ کەوانی بێ گرێ و ڕێک پەیکانی بژانگ چ تیری دڵ پێک نازک بە لەش و هەڵۆ بە چاوان تۆقی بوو دڵی دڵان لە تاوان دایان نا ئەوانی موو قەڵێشن هەر گۆشەی چاوە گیان دەکێشن توێڵی سپی پەرچەمی ڕەش و کۆ وەک باڵی پەری لە سوچی ئاسۆ، ڕۆژ کارەکەرێکی ناوچەوان بوو، لە جوانی بە پاس و دەرکەوان بوو. کێ کوڵمی دەدیتن و بنانگوێ، مردن بوو پەنای دەبردە بەر کوێ. گەردن وەکوو قومقومێکی بادە، پڕ بێ لە گوڵاوی ڕوون و سادە، هەر کەس کە ببینێ پێی دەزانێ، سەرچاوەی ئاوەکەی ژیانێ. سەرپەنجە و نەینووشی خەناوی، خوێنیان دەڕژا دڵان لە تاوی. دینی بەر و کەمبەری شل و مل، چاوی گەش و ڕوون دەکرد بە بێ کل. هەڵیان کە دەماڵی قۆڵ و بازن، جێدار بوو لە سەر جیهان بتازن. ئەو دوو گوڵە شۆخ و شەنگ و جوانە، هاتبوونە جەهان هەواڵ دووانە. هەرچەندە کە ئەستی نازەنین بوو، زین زۆرتری خوشکی خوێن شیرین بوو. هیوام بوو جوانی گشتی شەشدانگ. ئەستێرە بوو، ئەستی زین وەکی مانگ، ئەستی وەکوو مانگ و زین وەکوو خۆر، چاوپیس و چنۆکی پێ دەبوو چۆر، ئەو هەردوو وەکوو دوو شەوچراخان، کاتێ کە دەچوونە سەیری باخان، گیاندار دەچوو گیانیان بە تاڵان، گیا و گژ و دار و بەرد دەناڵان، پەرچەم شەوەڕەش لە دەوری لاجانگ، شمشێری برۆ لە سەر لەتی مانگ، پەرچووکە لە سەر هەنی بنەخشێ، کێ بێ دڵ و گیانی پێ نەبەخشێ، ڕازانەوەیان بە زێڕ و گەوهەر، لەرزانە و گۆبەرۆک و کەمبەر، ئەو لەنجەی کۆتری بە سەد ناز، لەو جووتی بەژن نەمامی چاوباز، پۆل پۆل کچی شۆخ لە دەوروبەریان، پیر بۆ دڵ و دینی خۆ دەگریان، خواناس و مەلا و بەناو بێناو، خونکارە هەژارە پیرە یان لاو، کوانێ کە دڵی نەچێتە جوانی، نرخی کە نەزانی زۆر نەزانی، هێندێک دڵ و بیر دەدەن بە تیکۆڵ، هێندێ بە خودای چڵ و گوڵ و دڵ. دۆست هەر یەکە بەر دە شێوی شێوان وەک تیکوڵ و کاکڵێکە نێوان. دیسان ڕانانی جوانی ئەو دوو چاوبازانەیە. هێندەی کە خودای بە تاق و تەنیا پووڵ و شمەکی ڕژاندە دنیا، قەیسەر هەچی بووی لە زێڕ و زێوان زۆرتر لە بژاردن و لە پێوان، هەڵماس و گەواهیراتی قاقان تا دەستە نقێمەکەی سلێمان چی نرخی گرانە پێی دەزانی ناهێنێ کە موسکەیەک جوانی ئەو جوانی لە ڕووی ستێی و زینێ دەریا بوو لە ئاگری ئەوینێ کاتێ کە دەکەوتە سەر شەپۆلان سەرڕێژی دەکرد لە گرد و گۆلان بۆ هەرچی بریشکی بۆ هەرچی پڕیشکی خۆی دەپڕژاند سەد گیانی دەمەو لە حاست دەبرژاند دارا و نەدار و کۆک ڕەش و ڕووت ئەو دوانە کە هاتبان دەیانگوت جوان گەیونە یەکدی مانگ و خۆرن کڕیار ئەوە بۆیە هێندە زۆرن گەر بەور و پڵینگ و نێرە شێر بوو هەر ڕۆژی بەرێ بە ناڵە فێر بوو گریان بوو هەرا بوو ڕۆژ ئەگەر شەو هەرگیز نەدەهاتە خەونەوە خەو هەر جوانیە بێ بن و کەنارە دڵداری گەلێکە بێ ژمارە. دڵدار هەیە مەردە گیان دەبازێ ئی واش هەیە وردە ماچ دەخوازێ یەک یاری دەوێ لە بەزم و یاری یەک گیانی شیرین دەدا بە یاری لێو مشتنە بۆ ستی و تاژدین خۆ کوشتنە دێتە ڕێی مەم و زین. ئازایەتی تاجدین و برایانی و دۆستایەتی مەم و تاجدین. با بێینەوە سەر وتارەکەی پێش، سەوداسەری دڵبڕینی و پڕ ئێش، هەرچەندە کە زۆر و بێژمار بوون، گچکە و زل و خوێڕی و بەکار بوون، لەو کۆشک و سەرایەدا بوو سەد لاو، خوێنشیرین و ڕێک و پێک و بەرچاو. هەر یەک بە جوانی ڕۆژی ڕووناک، ڕووخۆش و لەبار و دەست و دڵ پاک، وەک مانگی لە 14 بێیە ڕاستی، مانگ زەرد بوو کە یەک دەهاتە حاستی. سەودا سەری پیشەیان بوو گشتی، بەستبوونی ئەوین بە داوی گشتی، یەک ڕازی دڵی یەکی دەزانی، گشتی دڵی چووە بۆ سەر زمانی، سەودا لە دڵا نە وەک بە دیتن، ئەم جۆرە ئەوینە کەم بە پیتن، تێیدا بوو لەوانە تازە لاوێک، سەردەستەی گشت و خێوی ناوێک، تاژدین بوو بەڵام چتۆ جوانێک، گۆ دەرزی جیهان و پاڵەوانێک، میر کامە ڕەگەز بوو ئەو لەوان بوو، سەر کۆمەڵ و گەورە و گران بوو، ئەسکەندەری ناو بوو بابی جوامێر، بیستوومە عەڕەب پێیان دەگوت شێر، چۆن ڕۆژی هەرا بە تاقە سواری دەیتوانی بەرێ سەری هەزاری تاژدین دوو برای بوو کوا وەکی وان پێ مێردی خودا دەگەڵ چەکی وان. ئازایی لە پاش ئەوان درۆ بوو، یەک عارفی ناو بوو یەک چەکۆ بوو. تاژدین لە سەر ئەو هەموو نەمامان، لە برای و لە خزم و خاڵ و مامان، لاوێکی تری کەس و برا بوو. چم وت نە برا بوو شەو چرا بوو. هەر ڕۆژێ کە ئەو برای نەدیبوو، وابزانە بە شەو چرای نەدیبوو. دنیا بوو لە بەر دوو چاوی تاریک، تای کرژی دڵی پسا و باریک. هاواڵی دەمانی خۆش و خەم بوو، دڵبەندی خەمان و ناوی مەم بوو. ئەو چۆن بوو مەمیش لە ڕاستی وا بوو، تاژدین نەبێ چی لە بیر نەمابوو. مەم ڕۆڵەیی نووسەرێکی میر بوو، تاژدین کوڕی گەورەتر وەزیر بوو. هەڵیان نەدەکرد بە بێ یەک و دوو، جیاوازی بە دڵ نەبوو بە لەش بوو. ئەم جووتە بە جۆری دڵ لە یەک بوون، دەتوت کە ببوونە لەیل و مەجنوون. زۆر پێکەوە هۆگرێکی پاک بوون، جووت بوون و لە خۆشەویستی تاک بوون. بۆ یەکدی ببوونە دۆستی گیانی، دەرچوو لە زمانی و لە نانی. با وا بێ هەواڵەتی و برایی، بێهوودەیە دەمدەمی و هەوایی. هاسان نییە دۆستی گرانە. هاسان نییە دۆستی گرانە، دۆستایەتی و ئەمەک بزانە. گەر دڵ بە گومان، گومان دەبەی خۆت، دۆستی مەکە زۆر، گران دەبێ بۆت. بەشی یازدەیەم لە پەرتووکی مەم و زینی خانی. جێژنی نەورۆز. بڕوانە خودای بڵند و زانا چی کرووە لە هەردوو ئاسمانا بێ مشتە و ڕەندە بێ گەز و گاز وەستایەکە ناگەڕەکیە ئامراز یەک گەورە و یەک درێژ و یەک خڕ واڵا و بە نێو نیوە و پڕ دەرکەوتووە گژ لە کارگای ئەو، سەرسووڕە جیهان لە بارەگای ئەو، سەیریش ئەوە گشتیان لە کارن، هێندێکی پیادە، هێندێک سوارن، هێندێ بە هەران و هێندێ وستن، دەستێک پەلەکار و هێندێ سستن، یەک دێت و یەکێ دەچێت و دەستێ، هەروا لە گەڕە و هەشە دەوەستێ، هێندێکی دەنووسێ، هێندێ وەستان، یەک سەربڕە یەک بوێژی بەستان، یەک خەم دەڕەوێنێ یەک کزووڵکە و یەک ڕۆژ دەپەرستێ یەک چرای شەو. هێندێکی بە چەشنی زینی نازار، هێندێ وەکوو مەم دەبن گرفتار. سەرپاکی بە ڕۆشنی و جوانن، هێند شاهن و هێند وەزیری وانن. ئەستێرەی هێندێ بۆیە ناردوون، هێنانی بەهاری پێ سپاردوون، ساڵ تازە دەبێتەوە کە هاتن، سەرما دەکەوێتە سەر هەڵاتن. گێڕایەوە بۆم پیاوێکی پیر، پیرێکی بە بیر و زیت و دڵ ژیر، گۆیا کە لە ڕۆژگاری پێشین، جەنگە و هەڕەتێ کە دەردەبێ شین. واتا کە دەبوو بە ڕۆژی سەرساڵ، هەر کەس دەرئەچوونە دەشت و بەرپاڵ. کیژ و کوڕ و لاو و کۆنە ساڵان، باپیر و نەنک لەگەڵ مناڵان. جێژنی هەرە زل بوو جێژنی نەورۆز، تا پێوە بنووسێ جێژنی پیرۆز. تاکی نەدەمایەوە لە ناو ماڵ، دەیدا لە دەر و لە چۆڵگە بای باڵ. نەخوازە کوڕ و کچی گەیشتوو، چی هێشتە لە یەکدی چێژ نەچێشتوو، ڕازاوە لە خشڵ و بەرگی باشا، چاو تێر بوو هەمووی لە بەر تەماشا، هەر لاوێ لە بیری خواستنایە، با کیژێ ببینێ چی تێیایە. ڕۆژێ کە دەچوونە گەشتی دەشتێ، دەشت مشت بوو لە میوەی بەهەشتێ. هەر جوان بوو لە یەک دەبوونە کڕیار، سەودا بە دڵ و بە چاوە بڕیار. هەر تاک بوو لە جووتی چاو دەگێڕا، تاک بۆی دەچوو جووت دەهات لەوێڕا. سەیرانی جەژن و دڵگیران گرتن. دیسان کە نواندی جێژنی نەورۆز، لە گوێرەیی ڕێ و شوێنی پیرۆز، گژ ورد و درشتی ناو جزیرێ، بیگرە لە شوانێ تا وەزیرێ، شاری و ڕەمەکی و گزیر و هەرچی، تێیدا بوو شڕە و گەڕۆک و چەرچی، پۆل پۆل دەگەڕان لە کێو و دەشتێ، خەمیان دەپەڕان لە سەیر و گەشتێ، هێندێک بە پیا دەچوونە باخان، سواران دەگەڕان لە کێو و شاخان، هێندێکی بە یەک یەک و جودایی، دەستێکی بە گەل بە دڵ تەبایی، هێند هاتبوو خانم و ژنی جوان، دنیا پڕی گوڵ ببوو لە بەروان. تێی هاتبوو هێند پەری و فرشتە، تا وابێ بەهەشتی گەورە دەشتە. کیژۆڵە و لاو و ڕوو بە خاڵان، لێو قەند و مەمک دوو لیمۆ کاڵان، خونچە دەم و ڕوو بە خاڵ و خوێن سووک، لاوی تەڕ و تازە لووس و بێ تووک، کڕیار و فرۆش هەموو جوان بوو، نڕخ و بە نڕخ لە سەر ڕوان بوو، نازداری دەهاتە باری سەودا، نەک کۆنە پەڕۆ کەلاف و هەودا، جوان چاکی دەهاتە ناو تەرازوو، چاو کاری دەکرد نە زۆری بازوو، ئەو ڕۆژە کە دەبوو جێژنی سەرساڵ، منداڵی دە ساڵ و پیری سەد ساڵ، خۆیان نەدەهاتە بیر چ جارێ، ئاهەنگ و بەزم بوو تا ئێوارێ. خۆگۆڕینی تاژدین و مەم لە بەرگی کیژاندا. پرشنگی چرای لە گومبەزی شین، کردی دەمی خاکەلێوە ڕەنگین، ڕێوشوێنی گەلێک لە مێژ و زوو بوو، حەوڕۆژەیی جێژنە بۆ پشوو بوو، هەر ڕێگە درا بە کیژ و لاوان، دانێکی نەمان لە ماڵی باوان. کچ دەچۆ دەرێ دڵێکی ببڕێ، کوڕ دەچۆ بەرێ گوڵێکی بکڕێ. تاژدین و مەم ئەو دوو شێر دڕانە، پۆشیان شمەک و جلی کچانە. هەوری لەملان بە ئۆیە دەسماڵ، تافتە کوڵۆجە، کراس و لێو ئاڵ، کاکۆڵ بوو ببوو بە بسک و پەرچەم، هەردوو کچی قۆز ئەگەر ببا مەم، هەر بۆیە بوو کەس ئەوان نەناسێ، باش گوێ دەنە بەزم و دەنگ و باسێ، بیان هێڵە بە بەرگی نازەنینان، با بچنەوە لای ستی و زینان. بەشی دوازدەیەم لە پەرتووکی مەم و زینی خانی. گرفتاربوونی مەم و زین و ستی و تاژدین بە دوای ئەویندا. هەردووک دەگەڕان بە بەرگی گۆڕاو ڕامان لە شتێکی سەیری ناکاو. دیتیان لە پڕێ لە هەر دەرێکا هەر کووچە و کۆشک و پەنجەرێکا. چەند تازە جوان لە چەشنی سەروان پارچەی هەموو جۆر و ڕەنگ لە بەروان. پۆل پۆل کچ و لاو بە دەستە دەستە هێندەش ئەوە پیری دار بە دەستە. هێند زگ زل و هێندی لات و لووتن هێند پۆشتە و هێندێ ڕووت و قووتن. هێندێکی گران و هێندێ سووکن، هێندێکی زەلام و هێندێ چووکن. یەک کاڵە لە پێ یەکێکی پێخواز، یەک قیژە دەکا یەکێک وڕ و کاس. یەک سەر قژنە یەکێ بە کاکۆڵ، یەک خۆڵ وەسەرە یەکێ لە سەر خۆڵ. پیتۆڵە یەکێک یەکێک بە پیتۆڵ، یەک بۆڵە دەکات و یەک ڕووە و چۆڵ. مڕکیوە یەکێ، یەکێ لە سەر جۆش، هێندێکی خەواڵوو، هێندێ سەرخۆش، هێندێ لە بڵند و هێن لە چاڵن، هەر یەک لە هەوایەکی دەناڵن، گوێ پڕ بوو لە ناڵەی بەزامان، هەر تک بەوڕی سەرێکی ڕامان. تاژدین لە یەکێکی پیری پرسی، لالۆ چییە ئەو هەوا و هەرا و مەترسی؟ پێی وت کچەکەم دوو نۆنە مام کوڕ، ئەمڕۆ لەمە بوونە میری سەربڕ. هەرکەس کە ببینێ ئەم دوو لاوە، ئیتر ئەمە هۆشی نا بەلاوە. وتیان ئەتۆ دیتن ئەو چ ڕەنگن؟ فەرمووی بەڵێ دوو کوڕی چەلەنگن. گوتیان کە هەیانە تیر و خەنجەر، یان شیری شەتەک دراو لە کەمبەر. فەرمووی کە بە سیلە چاو و ئاوڕ، لەم کۆمەڵە بوونە جەرگ و دڵبڕ. لەو پرس و وەرامەدا لە ناکاو، دڵ ترسی لە چی بوو هاتە بەر چاو. بێ وێنە دوو کوڕ دوو تازە لاون، سێ بەنجی برۆن و مەستە چاون، یەک ڕەنگ و شمەک گەلێ تەیارن، بێگانە و ڕەنگ نەناس دیارن. باڵا کەڵەگەت نیان و نەرمن، تا چاو دەیەوێ بە ناز و شەرمن. هەر لەو جێ کە چاو کەوت بە چاوان، یەک یەک جێ فڕی هۆش و دڵ لە تاوان. فرمێسک ئەڕژان لە چاوی تاژدین، مەم بوو بە بەفر لە تاوی هاوین. بەو تاوی جوانی تاس و گێژ بوون، بێ هۆش لە چەقی ڕێگا درێژ بوون. ئەو هەردوو کوڕی بە ناز و نیم ناز، دیتن دوو پەری شەهێنی چاوباز. ڕۆژن وەکوو مانگی ڕەنگ زەردن، دڵدار و شکاوی بەردی دەردن. وەک تازە کوژاو بە هەڵبڵۆقن، بەو تینی ئەوینە هەڵدەچۆقن. دوو سوارە بە زینا سەر نچیران، دیتیانن و کەوتنە چاڵی بیران. زانیان کە نچیرەکان قەڵەو بوون، باز گیرە لە داو نەزڕەکەو بوون. وێستان و ڕوانیان بە گەرمی، دڵیان کوڵی کەوتە باری نەرمی. لەو جوانیە بەم دوو ئاسکانە سووتا دڵی ئەم دوو ناسکانە دڵیان بە دڵی یەک ئاشنا بوون دڵ ئاوێنە بوون و ڕوونما بوون دڵ بوونە هەواڵ لە سووچی چاوە کۆچ کردە بوو دوو دڵی لە ناوە خوا هیندی لە خۆشەویستی پێدان دڵداری وەهای لە یەک گرێدان دەتکوت کە چوار گیانە یەک لەش گیانێکە لە چوار لەشان بووە بەش ڕاستت دەوێ هەر هەر یەکن لەش و گیان ڕۆژی بەرێ یەکیەتی بوو بەشیان گیانیان هەموو پێکەوە تەبا بوون کاتێ کە لە بارەگای خودا بوون ناردوونیەتە گرتووخانەکەی لەش ئەو ڕۆژە جیاوە بوون بە دوو بەش، هێشتا بڕێ مرچ و مۆڕ و گرژن، ئەو تیرەیە ناو نران بە دوژمن، دەستێکی لە یەکدی بوونە دڵدار، ئەو دەستی کەوت گیانی ڕزگار، وێ ڕۆژێ لە گوێری ئەم سرشتە، تێکەڵ بوو دڵی دوو جووت فرشتە، کاتێ کە گەینە سەر دوو زامار، ئەو دوو کوڕی دیدە مەستی نازار، دوو گوڵ دڵی دایە دوو دووی وەکوو گوڵ پشکووت گوڵی دڵ ڕژا کوڵی دڵ بوو ڕانیستی سەنیری تاژدین جێی گرت سەری مەم لە باوەشی زین لێویان دەخشان بە کوڵم و خاڵا چاو تێر نەدەبوون لە بەژن و باڵا وتیان دەبێ ئەم کچانە چی بن تۆ بڵێی کە فرشتە یان پەری بن ئەو میوە لە باخی کێ چناون؟ ئەو گوڵ لە چ گوڵ بنێ ڕواون؟ دوو تازە نەمامی کام دراون؟ ڕەگیان بە گوڵاوێ ئاو دراون؟ فرمێسکی لە چاو و خوە لە سەر سنگ، لەو دوو گوڵە سیسە بوونە ئاونگ، سەرخۆشی ئەوین بە بۆنی وا خۆش، پێم سەیرە کە هیچ نەهاتنە هۆش، تا ببنە هەواڵی دیدە مەستان، ئەنگوستیلە دەرخران لە دەستان، گۆڕیانەوە کلکەوانەیی خۆ، نایانەوە داو و دانەیی خۆ، هەڵماسی نقێمدران بە شووشە، کار هەر بە دڵە شتی دی پووشە، شیرنایەتی جێژ نەبوو بە تاڵی، قاڵ بوون بە ئەوین بەسە مناڵی، تاو پەڕ بوو بە جێ نەما لەوێمان، خۆش ڕۆیین و دووی نەخۆش بە جێمان، تاژدین و مەمی بە دڵ بریندار، پێوەندی دوو ئاسکی ناسک و نازار، وشیارەوە بوون شەوە شەوەزەنگ، بەس ناڵەی دڵ نەبێ نییە دەنگ، دوو ڕۆژی بەڕۆژ ون و نەدیون، وەک مانگە شەوێکی ڕەنگ پەڕیون، بێ هێز و کز و سڕ و کڕ و تاس، بێ تین و توان هوڕ و وڕ و کاس، لاواز و زەبوون و نیوە مردوو، بە شلێک و دڵێکی جەردە بردوو، تا گەینەوە ماڵ بە لارە لارە. لێی بوونەت خێڵ بە جەرگی پارە. نە زمان و نە سەر نە خواردن و خەو لایان وەکو یەک بوو ڕۆژ لەگەڵ شەو. تاژدین و مەم بە دەردی خۆیان دەزانن. ئەو باز و شەهێنی پەڕ پڕ و زاو، تاژدین و مەمی دوو دیدە درواو، بۆ پۆڕ و کەوان دەچوونە ڕاوێ، چۆن ڕاوێ بە جووتە کەوتنە داوێ، لێی دان لە پڕ و نەکاو بریسکێ، سووتان نەبوو هەل بدەن هەنیسکێ، حەو ڕۆژە یەی جێژنە هات و چوو خۆش، ئەم جووتە لە جێ نەخۆش و بێ هۆش، چەند ڕۆژی تریشی هات بە شوێنا، سەریان کە لە سەر سەرین هەڵێنا، لێڵایی لە چاو و ڕەنگ بزرکاو، تارمایی نەبێ نەهاتە بەر چاو. تاژدین بە مەمی دەگوت ئەتۆ کێی؟ مەم سڵ بوو پتر لە ڕاستی هاوڕێی. دەرمان و بژیشک و نوشت و یاسین، تا هاتنە سەر یەک و دوو ناسین. خۆیان دی لە پێچی پاچەبەندان، پێچراو لەش و گیان بە چەند کەمەندان. بێ چاو و بێ دان و ئاو و بێ تاو، بێ باڵ و لە دڵ برین و لەش خاو. وەک چاوی جوان نەخۆش و سەرخۆش، وەک خاڵی لە سەر ڕوان سیاپۆش. وەک خونچەی زاری یار دڵتەنگ، ناڵین لە ڕەگی دڵان وەکوو چەنگ. وتیان دەبێ بۆچی ئێمە وابین، کەی جەنگ بووە ئێمە هەنگ و وابین؟ یان بۆچی وەها کز و زەبوونین، پڕ دەرد و برین دەر و دەروونین؟ بەو گێژییە لە گێژی بیر و خەمدا، تاژدین دی لە دەستی کاکە مەمدا، ئەنگوستیلەیەک نقێم لە گەوهەر، دەرناکا لە نڕخی کەس سەر وەدەر. وەک دەنکی هەنار و ئاگری سوور شەوبایە دەڕۆی تیشکی بۆ دوور نووسراوە لە سەروی ناوی زینێ کێشای دەسی باشتری ببینێ مەمدی لە دەسی ئەویش نگینێ هێژای هەموو گەنجی سەرزەمینێ. بێ هەستێ کە سەیری کردە دەستی ڕەنگیوە بە ناوی خاتوو ئەستی دوورناسی جیهان لە ڕاست ئەوانە هیر و وڕ و گێل و هیچ نەزانە سەت هێندە بە سەنگی گەنجی قاروون هەر زێڕی هەیە و هەچی لە ناو چوون ناهێنی لەوانە هێشتە هەشت یەک هیچیان بۆ نەما جیا لە پەک پەک. پەک پەک کە چ باشن ئەو نەقیمە ناسیان بەمە یاری دڵ ڕەقیمە هەرچیان بەمە کرد ستی و زین بوون وە دیارە کە فێری دڵ دزین بوون گۆڕیان لەمە خۆ بە بەرگی گۆڕاو لاو لاو بە دوو لاو دەهاتە بەر چاو ئەو بوون کە لە ڕۆژی جێژنە هاتن وتمان ئەوە مانگ و ڕۆژ هەڵاتن ئەو دوو پەریانە دەست وەشێن بوون ئەو خوێن شیرنانە خوێن ڕژێن بوون ئەو بوون کە لە ئێمە بوونە دڵبڕ ئەو مامزە بوون کە بوونە شێر دڕ. ئەو هۆشی سەری مەیان ڕفاندن هەرزان بوو لە نڕخی چاو چڕاندن. تاژدین کەمێ هۆش و بیری لابوو، مەم نابێ بپرسی هەر نەمابوو. تێی ڕاخوری مەم دە هەستە بەس بێ، تا گەنجێ تخێڵ دەبی لە ناو جێ. شێرین ئەمە ئەو دوو ئاسکی ماڵین، شوورەییە لە دەست ئەوان بناڵین. مەم هاتە وەڵام بە ناڵە ناڵی، تاژدین وەدیارە هێشتە کاڵی. زۆرتر لە تە خۆم شڵۆق دەبینم زۆر کاریگەرن هەموو برینم مەمبینە کەوا لە سەر زەمینم کوژراوی ئەوینی چاوی زینم سینەم هەموو هەنجنە بە برژانگ گیانم بووە گیر لە ماهی لاجانگ بێ شوێنە دڵم لە پرچی ڕەشدا وەک نەشتەرە هەرچی موون لە لەشدا بەو شیری برۆی کە تازە ساون بەن بەندی دڵ و جگەر پساون ئارا لە چە جێیەکم نەماوە تۆ ئەو مەمی دیت نەما تەواوە تۆ ئەو مەمی دیت نەما تواوە دڵداری بەڕاستی دای بە سەرما لەو هێرشەدا نە دڵ نە سەرما گیان و جگەر و دڵ و هەناوم. دەست و سەر و پێ و پشت و پشتی چواوم، گیان و جگەر و دڵ و هەناوم، دەست و سەر و پێی و پشت و چاوم، سوێندم بە خودا نیانە ئارام، شێتن هەموو لا لە لام نەما ڕام، تا من بە دەمم دەمێ دەکەم شین، ئەو هەر یەکە بۆ خۆ بانگ دەکا زین، وا دڵ ڕەقی بەو ژیانە تاڵە، تووش بووم و دەڵێی بەسە و مناڵە. وان بێڵە بە ئاخ و داخ و ناڵان با بێینەوە سەیری چاو کەژاڵان. بەشی سێزدەیەم لە پەرتووکی مەم و زینی خانی. زین و ئەستی بە چ دەردێکی چووبوون؟ هەر چوونەوە ماڵێ بەو جلانە ڕووت بوونەوە ئەو کەمەر شلانە هەر چەندە جل و شمەک کە گۆڕان چۆن دێنەوە ڕەنگ و دڵ کە دۆڕان دڵداری لە ناو دڵان خزی بوو گوڵ ڕەنگی لە کوڵم و لێو دزی بوو کەس نەیدەگوت ئەو ستێ و زینن پێت وابوو کە خەڵکی ژێر زەمینن پیرێژنی دێوی ئەم جیهانە تایەن بوو لە کۆشکی ئەم کچانە فەرهاد کوژەکەی لە لا تکێک بوو ئاو گەڕبازی بە ناو حەیزەبوون ناو ئەو هات بە سەرا لەوان دەماندا چاوێکی خشاند بە ڕووی کچاندا دیتی چ ببینێ دووی کز و لات ئەی خوایە ئەمانە چیان بەسەر هات وا ماتی خەیاڵ و دوورە ئاگان بەرچێڵەونی دەکا چەناگان ڕووی ڕۆژ چیە بوونە مانگی یەک شەو چاوباز کڕن ئەمڕۆ بوونە مێکەو خوێن بوونەتە بەفری تازە باریو یاقوتی دوو لێو سپین وەکو زیو کوا کاتە کە زەرد ببن گوڵی سوور دەک ڕۆڵە لە چاوی پیس و بەد دوور ئەی هێزی دڵ و کزەی هەناوم هەر یەک لەوە ڕۆشنایی چاوم پارێزەری ئێوە هەر خوا بێ باڵا و هەموو کاتێ بێ بەڵا بێ وا ئێوە ئەوەند لە بەند و بەرچاو چۆن چوونە دەرێ بە جووتە بۆڕاو چۆن وا زوو گەڕانەوە بەرەو ماڵ چۆن سەیر و نەکرد لە جێژنی سەرساڵ بێژن شتەکە چییە و چ ڕەنگە سەرگێژییە یان خەیاڵی بەنگە جیران بە چە داوێ چۆن تەڵێکە هۆی ئاگرە هەرچی دووکەڵێکە دەنگێ بکەن و نەکەن کچانم من بۆ خۆ هەموو شتێک دەزانم قومێکی دەپێژم و دەڕێژم چوو دیوە لە ڕێوە پێو دەبێژم شیشۆقە و موورو تێکەڵاو کەم چیتان لە دڵایە لێو بڵاو کەم گوتیان بە دزی بە پیرەزاڵێ لەو کاتەوە چووینە دەر لە ماڵێ هەر کەس کە دووچاری ئێمە بوو زوو شێت بوو دڵ و هۆشیان لە دەست چوو ئەم زۆریە زۆرە هاتە ڕێمان پێوەندی ئەوینێ هاتە پێمان شێت بوون بە مەزۆر و دای لە سەریان ئێمەش ئەوە بووینە شێتی پەریان هەر بیستی لەمان ئەمانە دایە لووسایی زمانی کەوتە کایە چاو مەزدە سەر و گەڕێم هەزار جار ئێوەی کچی پادشان و خونکار کێ بێ کە ببێ لە ئێوە بێ باک کێ بێ کە نەدات بە ئێوە پیتاک. دەستان کە بە دەستی هەر کەسێدا دەیدا سەر و گیان و دڵ لە ڕێدا نەخوازە کە ئێرەیی بێ دڵدار من بیگەمێ ئێستا دێتە بەر بار کام داری بڵندە دایدەهێنم هەر شێتی دەکەم دڵی دەسێنم وتیان هەموو وایە هەرچی دەیڵێی ناسراوی لە لانی ئێمە تۆ کێی؟ دەرمانی برینی مەت لە دەست دێت شەرمێ کە دەمانگرێ بڵێین پێت دەردی مە گەلێک بە ئێش و ئۆیە ڕێ کوێرە بە دڕکە پڕ کڵۆیە چەندەی هەیە کیژ و کوڕ لە بۆتان. چەند هێندە کە ناو براوە بۆتان، هەر کەس بە جوانی ناوی داخەن، نووسراو لە سیایی ئێمەدا هەن. لەم شارە هەچێکی مەستە چاون، دیومانن و گشتی ناسراون. ئێمڕۆ کە دوو کچ بە ئاڵ و واڵا، وەک یەک بە شمەک بە ساڵ و باڵا. دوو ڕۆژ کە هەڵێن بزانە هەو بوون، هەنیان وەکوو مانگی چاردەشەو بوون. تووشیان بوو بە تووشمان لە ناکاو، چۆن دڵ نەپەڕێت و ئاو نەکا چاو. هەر چووینە نزیکی وان بە دیمەن، دیمان نە لە ئاو و گڵ وەکی مەن. وە دیارە فرشتە یان پەری بوون، دوو سێوی بەهەشتی داوەری بوون. ئەو بۆمە بە جووتە کەتنە داوان، ئێمەش ئەوە شێت دەبین لە تاوان. ڕوومان وەکوو مانگ و ڕۆژێ وابوون، ئەو ئاوێنەیەکی ڕوونوما بوون. ئەو شووشە ئەمیش چرای بەرامبەر، تیشکی مە گەڕاوە بۆ مە لەو سەر. شۆقی کە گەڕاوە دای لە ئێمە، تاواندی دڵی مە های لە ئێمە. سەر کوڵمی مە ئاگری بە گڕ بوون، ئەو وەک دوو چرای لە ڕۆنی پڕ بوون. گڕ گرتی و کەوتە هەردوو لامان، دڵ بۆتە مەکۆی برین و زامان. سووتاین گش و ئێستە کۆی زوخاڵین، لات وایە کە نوقمی ناو خەیاڵین. تایەن لەم وتانە سەرگەردانە. دایەن سەری سوڕ بوو لەم وتانە، ڕووی کردە کچان وتی چتانە؟ چۆن ئێوە نەچوون بە تیلی چاوان، کوڕ ڕاوکەن و دڵ بەرن لە لاوان؟ بۆ خۆ و کچ و کچ دەبن بە یارو، لام وایە شڵۆقە کار و بارو. دڵداری کچان لە ئێوە نایە، کەس ناستە سەمایە بەو هەوایە. پێویستە کچان بە کوڕ بنازن، لاویش گەرەکە کچان بخوازن. بێهوودەیە کچ لە کچ کە جووتە، لاو لاوی بوێ لە هۆزی لووتە. کچ سوور گوڵی دەچنی خودایە، کوڕ ئاوی ژیان و ژینی لایە. کوڕ خوێن و کچیش لەشن هەتا جوێن. بێ خوێن لەشن و لەشانی بێ خوێن. تا بێ کچە کوڕ شەوە بە بێ مانگ، تا بێ کوڕە کچ نوێژە بە بێ بانگ. کچ بۆ کچێ چۆن بە هاوسەری بێ، جا با کچی پادشای پەری بێ. خوسرەو کە نەبا سواری شەودێز، شیرین لە شەکر دەبوو بە پەروێز. فەرهاد و شیرین ئەگەر نەبوونا، ڕووشیک نەدەهات بە بێستوونا. ئەو گشت کوڕ و کاڵە هەن لە شارا، بەگزادە و سادە ساز و دارا. چوون و دڵودا بە دوو کچۆڵان، چڵکا و چڵەپێنی دەرک و کۆڵان. بێ ناو و نیشان و کەس نەناسن، بێ ناو و نیشان و کەس نەناسان، کارێکە نە هێندە سووک و هاسان، من دێمەوە هیچ مەبن هەراسان، خەو دیتەن و هێشتە هەر لە تاسان. ئەو چەڵتە چەڵت کە گەیە گوێی زین، تێی ڕاخوڕی بەسێ پیری سەرشین. نازانی دەڵێی چی کۆنە فەرتووت، هۆشت نییە چی دەڵێی و هۆشت نییە چی دەڵێی و چت گوت. نەتگوت کە قوم و گڵی بە با کەی، پێت دەکرێ نەهێنی ئاشکرا کەی؟ ئێستا کە دەڵێی خەیاڵ و خەونە، بیرت وەکوو خۆت ڕزی و کەونە. ئەو جووتە فرشتە یان پەری بوون، کچ یان کوڕ و کێو و کوێندەری بوون، دیومان و دەشتەوێ نیشانە، ئەنگوستیلەیان لە پەنجەمانە. گەر جادووگەریت نە هەر زمانە، بیان بینەوە خێوی کەلکەوانە. پیرێژنی زمان درێژ و جادوو، دەرخەن لە دەسوکوتی دە جازوو. تا ڕۆژ ئەوە دەست بە دەسنوێژم، خەو ناچەژم و قومێ دەپێژم. خێویان چە پەری و چە دێو و خێوە، دەیناسم و پێو دەڵێم لە ڕێوە. گورجێ ستی دایە هەنگولیسک، زین دادی دەدا دەگەڵ هەنیسک. پاڕاوە لە تایەنێ بە گریان، لێم دوور بێ جگەر دەبێتە بریان. گۆمێکە لە خوێن دڵی هەژارم. هەرچەندە بڵێی ئەوەند پەژارم، ئەو کاتە کە جێژی دڵ دەجۆشێ. ژیانم بەرەو چوونە دەردەکۆشێ. فێنکی کوڵی دڵمە ئەو نقێمە، لێم ون بێ جگەر دەبێتە قیمە، سوێندت بە خودا دەدەم گەلێ زووم، بۆ بێنەوە تاکو بۆی نەمردووم. تایەن دەستە کن نوشتە نووس. پیرێژنی سەلکە تەپڵە گوێنی بوو لێڵا کە دەرکەوت نهێنی خۆی کرد بە کوڵێت کوڵیتی جادوویەکدا تۆرتۆی دەمی سەلم و تووری لێکدا من بێوەژنێکی بێ پەسیوم بێ خانە و لان و بێ بژیوم پەرژینی بە گوڵ بێ دوو کوڕم هەن دووی بێ کەسی زۆر شڕ و وڕم هەن ئەو ڕۆژە کە ببووە جێژنی سەرساڵ خۆت ڕەنگە بزانی چۆنە منداڵ چووبوونە گەڕانی چۆڵ و دەشتێ تووش بوون بە ڕموزنان لە گەشتێ. هاتوونەوە شێت و ڕەنگ بزرکاو، نە شتێکی دەخۆن نە لێک دەنێن چاو، بێ هۆش و زمان لە جێوە کەوتن، نەم ماوە حەسانەوە و سرەوتن، دوو مێنەکەیان لە دەستی ناون، دەستیان لێ وەشاوە هەنگواون، بڕوانە چیە بڵێ بزانم دەردت لە کزەی دڵ و گیانم فێداریە شێتیە دڵ ئێشە چارەم بە چیە و چ ڕێم لە پێشە هەرچی هەیە لەم دوانە ڕایە ئاڵە و شەوە دەستیان تیایە خێویان چ مرۆ و چ خێو و دێون پێمی بڵێ کێن چن و چ نێون جادووگەری ژیر و سووک لە شانان، زانا بە گەلێ وشە و زمانان، ئامراز و پسوولە کۆنی ڕانان، دەیڕوانی لە سووری ئاسمانان، جووتەی کەوی گەش نزیکی یەک دین، دەرچوون ئەوە بوون ستی و تاژدین. سووڕاندی گەیشتە لەیل و مەجنوون، بەریان تەمی خەمی بوو، بەریان تەمی خەم بوو زین و مەم بوون جادوو گوتی بەسیە پیرە دایە هێند زۆرە درۆت دوایی نایە لێم بووی بە گوریسی ناو هەمانە ڕاستی بکە پیشە بەس لەمانە کوانێ کوڕی چی هەڵی دەبەستی هاتووی لە دوو کاری زین و ئەستی لەو دەشتە لە ڕۆژی جێژنی نەورۆز تووشیان بوو بە تووشی دوو کوڕی قۆز. دوو مانگ و دوو ڕۆژ بە یەک گەیشتن. یەک دەم دەم و دڵ دە یەک گەیشتن. ئەم جێژنە کە دێ لە کوردەواری. زۆر پیشە و باوە کۆسەکاری. بۆ بەرگی کوڕان لە ئەستی و زین. لە کوڕان بوو جلی کچانە پەرژین. ئەو بوون لە گڕەی ئەوینێ بێ هۆش. ئەم بوون لە مەیی جوانی سەرخۆش. ئەو سووتەڵی گرمەلای ئەوینن. ئەم تینووی کەربەلای ئەوینن. گۆڕیانەوە کلکەوانە دوو جووت، شیشۆقەی شین بە نڕخی یاقووت. تایەن وتی تۆم گەشەی دڵانی، پسپۆڕی هەموو شتێک دەزانی. ئەم جووتە کوڕەی ئەوەندە قۆزن، کێهە ڕەگەزن لە کامە هۆزن؟ بەگزادە و خانەدانی شارن، یان بۆرە پیاگ و باب هەژارن؟ فەرمووی لە ڕەوشتی دڵتەڕیدا، سەودایە هەیە دەڵێن لەویدا دوو دڵ کە بە یەکتری گەیشتن پێغەمبەر و خواشیان لە پشتن نەخوازە ئەوانە دوون شرین کوڕ مرواریە یەک یەکی وەکو دوڕ یەک ڕۆڵەی نوسەرێکی میرە یەک خزمی نزیک و باب وەزیرە ئەو تایەنی پڕ بڕ و بەهانە پێی گوت کە نیشانە نین ئەمانە. دڵداری ستی و زین هەزارە هەیهوو چ هەزارە بێ ژمارە کاروانکوژی چاوی ئەو دوانە پیریش دەکوژێ چ جای جوانە لێت ڕوونە کە چەندە لەم جزیرە بەگزادە و خان و مەزن و میرە چاکەی بکە پەردەپۆشی لادە کێن ئەم دوە سادە گەورە زادە؟ بڕیار بێ بزانم و بیاندوێنم 40 زێڕی بسێنم و بۆتی بێنم جادو گوتی خۆت وەبینە شۆنێ بیپشکنە گشت کەل و کولێنێ هەر کەس کە دەڵێن کزە و نەخۆشە بۆ دیتنی گورجێ تێ بکۆشە گەر خۆت. بژیشک و زانیار، چاوت دەکەوێ بە هەردوو دڵدار، ئەم جووتە فرشتە بۆ جوانی، بیان بینی دەمە و لە حاست دەزانی، نەخوازە لە دەست نقێمێ ڕەنگین، ڕەنگینە بە ناوی ئەستی و زین، لەو کاتە پیرە بوو بە لوقمان، توربێن پڕی شووشە ئاو و هەتوان، دەرمان هەمە ڕەنگە تۆز و نەشتەر، کۆڵانی دەپشکنین سەرانسەر، هێدی و مڕ و مووچ و کوڕ و چاوزیت، پێی وابوو بژیشکە هەرچی دەیدیت. گورجێکی گەیشتە پیشەکاران، زووی دیتەوە جێ تەماڵی یاران. پرسیان چە کەسی ئەرێ پیرێژن، فەرمووی ژنی چی بژیشکی بێژن. چاری هەموو دەردی باش دەزانم، پسپۆڕی دوو ژانی زۆر گرانم. چی ئێشی دڵان و ژانی گیانە، دەستی منە چارەسازی وانە. گوتیان چیە ژانی گیان چە جۆرە؟ ژانێکە وتی نیشانی زۆرە. دەردێکی گەلێ گران و سەختە، چابوونی گرێدراوی بەختە. ئەو ئێشە لە ئێوە دوور گەلی کوڕ تیشکێکە لە ڕووی کچا جگەر بڕ کاتێ دەرئەچێ وەکو بروسکە بێ گڵپ و گڕ و بە بێ تروسکە بێ زام و شکست و بێ برینە ئەو ژانە ئەوینە زۆر بەتینە دەیکا بە خەڵووز دڵ و هەناوان خوێن فیچقە دەکا لە دڵ لە چاوان وتیان وەرە سەر دوو چاوی ئێمە بەو ژانە دەژین دوو لاوی ئێمە دەی بیخەرە ڕوو هەچێکی پێتە چاوی مەلە پیتی دەست و پێتە هەرچیت بوێ گورجێ دێتە بەردەست هێند زێڕ بەرەوە هەتا دەڵێی بەس تایەن کە گەیشتە سەر نەخۆشان زانی بە نیاز گەینە پۆشان فەرمووی بە تەنێ و دەبێ ببینم وا باشترە شارەزای ئەوینم جارێ دەبێ تێو بگەم لە پاشی دەرمان و بکەم بکەونە باشی هاوڕێ هەموو چوونە دەر لە لایان تایەن تەکی دا بە تەک برایان. بەشی چاردەیەم لە پەرتووکی مەموزینی خانی. درکاندنی ڕازی دڵ لە لای تایەن. دوو لاوەکە چاویان هەڵێنا، چاوی مەلەوان لە گۆمی خوێنا، دیتیان یەکی پیرە هەڵتروشکاو، وەک لانکی شڕۆڵ شەق و شڕ و شکاو، گوتیان چ کەسێکی پیرە دایە، بۆ دەگری، وەدەرخە چت لەلایە؟ فەرمووی بەسەری ستی و زینێ، بۆ ئێوە دەکەم گرین و شینێ، نەخوازە لە کن ستی و زینان، دێم پێم هەیە شەڵتە بۆ برینان، ئەنگوستیلەکان و ئەم دوانەن، باوەڕکە نەکەن ئەوەم نیشانەن. کوا بمدەنێ هی ئەوان بە مەردی، ئابڕووی دوو کچان مەدەن لە بەردی. ڕاسپاردەم و تایەنی ئەوانم، نامنێرنەوە ناهومێد دەزانم. کاتێکی کە پیرەیان وەها دی، هەستانەوە گەشکە بوون لە شادی، یەک ماچی دەدان لە دەستی چرچی، یەک بۆنی دەکرد لە تیسکی پرچی. یەک دەستی لە بەژنی کوڕ وەرێناو یەک دەستی لە بەژنی کووڕ وەرێناو یەک کەوشی دەخستە سەر سەر و سەر چاو تایەن بەمە جەرگی بوو بە بریان دەیکوت بە دوو چاوی پڕ لە گریان ڕۆڵەم بە خودای لە ژووری سەرمان بۆ دەردی دڵو دەبم بە دەرمان باڵداری هومێد بە داوێ دەگرم دڵخۆشو دەکەم بژیم و نەمرم هەر چوارو وەکۆ دەکەم وەکو کۆ کار پێک دێ بە ئارەزووی دڵینگۆ ئەنگوستیلە بۆ بەژن نەمامان هەر بەرمەوە دێنمەوە وەڵامان تاژدین لە دەستی دەرانی هی خۆی پێی وت وەرە فەرموو بیبەوە بۆی مەم ڕوانی بە بێ نقێمی زینێ ناژی بە ژیان لە سەر زەمینێ بمبەخشە گوتی سەرم لە بەر پێت هەر دامەوە پێت لە جێ دەبم شێت. ئەو ناوە کە چۆتە ئەو نەقیمە، پێوەندی لە بەندی جەرگ و سیمە. گەر بتدەمێ بەندی دڵ پساوە، بێ ئەو لە ژیان بەشم بڕاوە. ئەی دایە لە ڕێی جوانی زینێ، با بێت بەزەییت بە دڵ برینێ. گەر چوویەوە زین دەبینی هەردەم، پرسی کە لە من بڵێ دڵێ مەم. ئەو شایە ئەگەرچی من گەدا بم، لێم ڕوونە کە ناهومێدی نابم. با خواستن و دیتنی نەوێرم، دڵخۆش بە خەیاڵی ڕادەبوێرم. ئا خۆزگە لە پێش ئەوەی دەمردم، دەمگوت ئەوە زینە یادی دەکردم. زۆر جوانە لە ئاهی دڵ بترسێ، جار جارە چلۆن نەیەک بپرسێ. گەڕانەوەی پیرێژن بۆ لای چاومەستان. ئەو هەردوو بەژن نەمامی واشەنگ، دانیشتوو لە چەشنی خونچە دڵتەنگ، خاوی مەیی خەو پەڕێنی دوێنن، بە هومێدی مەیەکی خەمڕەوێنن، چاویان دەگەڕان دیان لە ناکاو، وا تایەنە دێ بە وردە هەنگاو، سەیری بوو کە پیرە هاتە ژوورێ، پوورەی بوو پەری لە دەوری پوورێ پیرۆزە گەیشتە دیدەمەستان ماچ گەیە هزار لە لاق و دەستان وتیان بڵێ ئەو فرشتە کامن دوورن لە وزەی تۆ یا نە ڕامن ئەم دوو پەرییەت لە تەپکە هاڵا یان هاتێوە هەر بە دەستی واڵا ئەو تیری لە جەرگی ئێمە ڕاچوون هاوێژەری وان دەزانی کێ بوون سوێندم بە دووچاوی مەستی ئێوە وا دیم وتی لای ئەوان لە ڕێوە چەندم بەزەیی بەوانە دادێ چوو کردووە بەژن و بێ بەڵا بێ هەر جارێ ستی و زین دەبێژن چاویان دوو پلوسکە خوێن دەڕێژن تا یەندە بەروو مرێ کچانم چەن ساڵە ئەوێستە پێو دەزانم ئەو جووتە کوڕە و چلۆن بژاردن چۆنتان بە خودای ئەوین سپاردن بەو خوایە کە کەس نییە لە ڕەنجی ئەو جووتە لە باری شۆخ و شەنگی سەرتۆپی کوڕانی ئەم جیهانەن تای ئێوە ئەگەر بکەن ئەوانەن دوو سێوی بەهەشتی لەت کراون دوو لەت ئەوەتا دوو ئەو دوو لاون وای گرتنە بەر بە چاو و ڕاوان هەر هێندە بوو شێت نەبوون لە تاوان ئاوری دەگەیاندە نەوت و پووشوو هەر خۆشی دەکرد و گڕ بڵند بوو دڵ توورە ئەوین گڕێکە داگر دڵ چەند تەڕە هێندە دەگرێ ئاگر وەک تاقە لەش و ئەوین چرایە گیان ڕۆنە پڵیت نە ئاشکرایە گەر ڕۆن و پڵیتە گەر چرایە بەسراوە هەمووی بە تاقەتایە ئەم ئاگرە گشتیان سەر و بەر سووتان و یەکێ دەری نەکرد سەر. گوتیان دەبێ ببیە چارەسازمان کارێکی بکەی نەشێوێ نازمان ئاودێری و ئێمە هێشتە کاڵین تۆ زمان نەبی ئێمە لاڵ و پاڵین تۆمان نەبێ وشک ئەبین و بێ بەر هۆشمان نەدەیەی دەکەین خەزەڵوەر تۆی بۆمە بەڕاستی سەرپەرشتی هەر تۆ کەس و کار و گشت لە گشتی نەتوت وەکو دوو پەپوولە ئەولاو بۆ من پڕوکاو هەڵپڕوزاو دەیسا دەبێ چەندە چاوەڕێت بن زوو نەچیەوە زۆر نزیکە شێت بن هەر ڕاکە بە لەز بەڵێ بڵێ بە تاژدین ئەو ئەستی ئەگەر دەوێت و مەم زین مزژێنی لەوان بێ ئێمە سازین ئاواتی مەشەو بە دڵ دەخوازین بۆ وان دڵی ئێمە گەرم و نەرمە درکانی گرانە کچ بە شەرمە ئەو پەردە لە ڕووی کوڕان نەماوە شەرمێونی دنبەگی دڕاوە خوازبێنیێ کەران بنێرنە پێشێ هیوا هەیە کەس پڕی نەکێشێ. توخوا بڵێ بەو دوو لاوی دڵبەند چەندیان هەیە دۆست و دەست و پێوەند هەرچی کە دەڵێن نزای ڕەوایە گشتی لە خودا بکەن تکایە ئەم دوورییەمان لە ناو وەلا بات پێکمان ببڕێ و بگەینە ئاوات. بەشی پازدەیەم لە پەرتووکی مەموزینی خانی. خوازبێنی ئەستی بۆ تاجدین. چەند خۆشە نەخۆش نەخۆشی دڵ بێ کەم مابێ نزیکی گۆڕ و گڵ بێ لەو کاتە بژیشکی بۆ پەیا بێ دەرمانی دڵی بکات و چابێ چەند خۆشە وەڵام بگاتە دڵدار مزگێنی بداتێ ساز بووە یار دیسان وەرە سەیری پیرەدایەن فێڵاویەکە فێڵی لە بنە نایەن بۆی کەوتەوە ناو جلی بژیشکان چاویلکە لە چاو دەست بە پیشکان خۆی کردەوە لانی جووتە لاوە خۆشی و بزە وا لە لێو و چاوە مزگێنی لە چەشنی ئاگری گەش ڕووناکی دەکرد لەوان شەوی ڕەش فێنکایی دەدا دڵی بە کوڵیان، ساڕێژ بوو هەموو برینی دڵیان. مزگێنی درا بە خزم و ئاواڵ، شادمانییە باری کرد دەمی تاڵ. کۆ بوونەوە هەر یەکەی لە لایە، چەند پیر و ڕدێن سپی و مەلایە. هەرچی کە لە پێش و کەیخودا بوو، گشتی بەر و ڕووی لە ماڵی شا بوو. گوتیان دە سەرت گەڕێ سەر و ماڵ، پێشکێشتە ژیان و زیچ و منداڵ. مەزنی گەلی کوردی مەرد و ڕەندی خاوەن دەسەڵات و گیر و بەندی سەرمان هەموو پردە بازی سەر ڕێت چی سارد و گەرم نەیەتە بەر پێت تۆی سایە چەور لە سەر سەری مە تۆی هاندەری بۆ پەنابەری مە ڕووت نا لە کەسێ گەلێ بە بەختە کێ تۆ نەتەوێ ژیانی سەختە. تاژدین کە نزیکە خزمی تۆیە بەندەی هەرە چووک و نزمی تۆیە ساوا بوو لە کۆشی دایک و باوە زاوا بووە ئێستە بیکە زاوا هیوا ئەوەیە ڕەوای ببینی ئەستی بدەیەی بە هاوسەرینی فەرمووی چ دەڵێین دەبا وەها بێ جێگیرە شتێکی پێو ڕەوا بێ. دەم ڕاست و مەلا بڵا نەوەستن تاژدین و ستی لە یەک ببەستن زۆر شادە دڵم بە کاری ئاوا پیرۆز بێ ژیانی بووک و زاوا. هەستا دەم و دەست چەکۆی بە دڵ ژیر بە سپاسەوە کەوتە دەست و پێی میر خوازبێنی کەران لە بەگ لە میران دارا و نەدار و لاو و پیران پاڕانەوە مەزنی کوردەواری زیندوو بێ بە کام و پایەداری. فەرمووی بکوتن دەهۆڵی شادی وەک ئەو هەلە کێیە بێتە یادی مەی گێڕنە دەمی تنۆک تنۆکە مەی کۆنە لە زاری کوپە ڕۆکە هەل هاتووە خەم بدەین بە بادا هەڵکەوتووە کەس لە دەستی نادا کێ زانی وچانی با نەخەینێ شەو ئاوسا چی دەبێ سبەینێ دڵشادی و شین بەرەی زگێکن گریان و کەنین بەری لکێکن پێکهاتی گەڕی ئەم ئاسمانە جارێکی ژیانە دووی نەمانە ڕووناکە بەرێک سەرێک تەپ و مژ کچ بەخشە چەلێک هەلێکی کوڕ کوژ دنیا وەکو شیرە لێی بترسێ گەر هاتە بڕین لە کێ دەپرسێ هەل هاتووە خۆشە چاوەڕێی چین بڕیار بێ سەبارەتی بە تاژدین مەزنایی لەوێ بوەستێ ئێوە دامەنێن وەکو خۆ لە ئێستە پێوە. زۆر هاتووە ئەو بە دەوری مندا. دەست پاک و بەکار بوو هەر لە بندا. شێرێکە لە جەنگ، گوڵە لە ئاهەنگ. دەنگ داوەوە داوەوەیەکە ژیر و بێدەنگ. پێویستە لە ڕێی کوڕێکی ئاوا. ئەمنیش ئەمەگم هەبێ لە چاوا. تۆرەی منە جا لە سەرمە هەستم. بۆ کۆمەگی ئەو کەمەر ببەستم. کێ بێ و کەسی وای هەبێ گیانی نابەخشێ لە ڕێی بە کامەرانی گەر بمبێ نە هەر سەرێک هەزار سەر گەنجینەیی سەرزەوی سەر و بەر نەیدەم لە ڕێگای کەسێکی وادا مەردایەتی من بچێ بە بادا تاژدین کە لەوێ دەسە و کەمەر بوو بەروانکەی کارکەری لەبەر بوو ئەو خێوی شکۆیە هەر لە جێدا لێی کردەوە خۆی لە خۆی گرێدا ڕازاندیەوە جۆرە نان و خوانێک خوان هەر مەڵێ ببۆ ئاسمانێک پێت وابوو لە سەر سەلان لە جێی نان کولێرەی مانگ و ڕۆژی هێنان ئەو لەنگەریەی لە زیو و زێڕان ئاسمانی لە سەر دەسان دەگێڕان. تا کاوڕ و گیسکی ئاسمانان برژان و نرایە بەر میوانان. هەر قاپی زەلام لە ڕەنگی بورجێ، سەرپۆشی فڕێ درابوو گورجێ. کۆجیلە و پیاڵەکانی فەغفوور، ئەستێرە و ڕۆشنی دەدا دوور. شاکاشی هەمووی لە چەشنی عەنبار، سەرڕێژ وەکوو نەوسی پیاوی بەدکار. خواردن هەمەڕەنگە، چەور، شیرن، نەرمیش بوو بەشی ئەوانی پیرن. ئاوخۆرە و قومقمۆکی چینی، ناو ژوور دەگەڕان بە نازەنینی. ئەستێرە گەڕیدە بوون ئەوانە، دەتدین هەموو دەم نە هەر شەوانە. هەرمێ و هوڵو و شەڵانی و سێو، دەتوانەوە هەر دەگەینە سەر لێو. نارنج و بەهێ و هەنار و لیمۆ، چەرخیان بوو لە بەر شەقا وەکوو گۆ. ماستاو و گوڵاو و خۆشاو و قەنداو، فێنکایی دڵان و جوان لە بەر چاو. ئەسپەندەر و داری بۆن دەسووتان، بۆنێکی بەهەشت دەهاتە لووتان. دەنگخۆشی بە ناو و دەنگ سەماکەر، دنبەک ژەن و تەپڵ و دەفە لێدەر، دەتڕوانی هەمووی بە شێوە هاوڕەنگ، لەو بەزمە هەمووی ببوونە هاودەنگ. شمشاڵ و کەوان و تار و تەمبوور، زوڕنا و کەڕەنا و ساز و سەمتوور، حەیران و نقام و خاڵی ڕێبوار، پاییزە و نیوەشەو ئەرێ یار، وێک ڕادەرئەچوو بە ڕێک و پێکی، بێ قورت و گرێ بە لووس و لێکی. بلوێر کە دەسی دەکرد بە ناڵان، دەیبرد دڵ و هۆش و بیر بە تاڵان. مەیگێڕ بە بەرامە گێژ و وڕ بوو، مەیخۆر وەکوو کووپە ورگی پڕ بوو. بانگی بوو لە کووپە خوڕ خوڕووی بانگی بوو لە کووپە خوڕ خوڕی مەی، سەرخۆش بە خەم و کەسەر هەتا کەی. شت هێند هەبوو کێ لە چی دەپرسی، کێ بیری دەکردەوە لە برسی. سەرنووسەری ئاسمان لەوێدا ڕامابوو بنووسی خۆی فڕێدا. دیتی کە هەزاریەکی بنووسێ، نابڕێتەوە تا بنووس دەخووسێ. زوهرە لە سەما کەوت شکاو باڵ، خۆی شاردەوە مانگ لە کونجی قڕژاڵ. کەیوان چووە دۆڵچە ڕێی نەناسی، کڕیار سەری بردە ورگی ماسی. کۆمەڵ هەموو دوور لە دەرد و ئاخان، پیرێژنی عاسمان لە داخان. کۆم ببۆوە ڕەنگ پەڕی و جاڕز، هیچ کاری نەمابوو ببووە کادز. شاری و ڕمەکی و نەناس و گەڕناس، دارا و نەدار بە کەوش و پێخواس، گشتی دڵی خۆش لە بەزم و ئاهەنگ، پەیدا نەدەبوو بە تیت و دڵتەنگ، کاتێکی لە کۆڕێ چوونە دەر پیر، لەو هاتنە جێگە بانگی کرد میر، تۆی لاوی بژاردە مەم لە ناوا، هەر خۆت ببە ئاریکاری زاوا. ڕازا ئەوە لە چەشنی یەک لە بەرگا، یەک بە بزەیە یەک کزەی لە جەرگا. دەرچوونە دەرێ کە ڕابوێرن، گوێ تاوی لە ڕازی یەک بدێرن. ڕازاندنەوەی کچان و گواستنەوەی ستی. ئەو کاتە کە تازە بووکی ڕووسوور سەرپۆشی ڕەشی فڕێ دەدا دوور، ڕازاوە وەسەر کەوت لە ئاسۆ، ڕازاندیەوە دەشت و دەر کەژ و کۆ، بووک جوانکەر و تایەن و پەرستار، سەرگەرم و خەریک لە بار و پڕکار، چون سازی بکەن ستی و زینان، چۆن ناز دەدرێ بە نازەنینان، ڕوانیان لە ڕەشایی بسک و خاڵان، دیانن کە دڵان دەبەن بە تاڵان، هەر گەینە نزیک برۆی کەوانی، گێژ بوون لە کری خودای جوانی، سەر ڕوومەتی سوور چ هاتە بەر چاو، سوور بۆوە لە شەرمی وانە سووراو، توانای نەبوو کل بکاتە چاوان، هەر بوو بە خەڵووزی ڕەش لە تاوان، سەر تا پێ گەڕان لە چەشنی شانە، دەستیان کەوێ مووی بۆ نیشانە، شێوان وەکو پرچیان و نەشبوو چم وت تەنێ گەینە تاقەیەک موو ئەو مووش نە پەڕیوی پرچی سەر بوو تای ژین و ژیان و مووی کەمەر بوو پشتێن نەدەبەسترا لە سەر موو گیان ترسی پساندنی لە بەر بوو. کێ توانی کە تێوە ڕابمێنێ، ترسی بوو لە دینی بیشکێنێ. سەرپەنجە لە ڕەنگی گوڵ دەرەنجان، ڕەنگ و خەنە چۆن لە وی دەگونجان. ڕەنگێکی خودا هەڵی بژێرێ، گۆڕاندنی کێ هەیە بوێرێ. وان و خەنە پاشی ناهومێدی، چاریان بە تەنێ لە ماچی پێدی. ئەو خشڵی کە بوو لە دوو گوڵی شەنگ، تیشکەی لە زەوی دەدا بە حەوڕەنگ، پیرۆزە کڵاوی گەییە سەر سەر، ڕووناکی درا بە تانجی گەوهەر. سەردێڕی لە ڕووپەڕی خودا کرد، ئەو ڕەنگی بە خشڵ و زێڕ پەیا کرد. ڕازانەوەیەک لەوان کرابوو، خەرمانە بوو دەوری مانگی دابوو. لیزگەی دوڕ و لاڵ و بەندی گەوهەر، بسک و خەت و خاڵی ڕەندی دڵبەر. نەخش و خەت و تیپ و پیتی قورئان، نیشانە بە خاڵ کرابوو نیشان، ڕەنجێ لە خوداوە یەک لە دەستان، چاو ڕوون کەرەوەی خوداپەرستان. بێ باوەڕێ ئەم دووەی بدیبا، بێ چارە دەبوو بە باوەڕی با. ڕازایەوە شار لە چەشنی بووکان، بازاڕ و شەقام و ماڵ و دووکان، پۆشرابوو هەمووی بە ئاڵ و واڵا، سەر خوانچە بە لالە یان بە ئاڵا، چەند سەد کوڕ و کیژی نازپەروەر، خوانچەی دڕ و گەوهەری لە سەر سەر، باربەر بووە ڕێز و زێڕ بە باران، هەرچی بە نڕخ هەبوو لە شاران، جیازێکی بە دەر لە سەنگ و هەژمار، هەر لۆک بوو نکەی دەهات لە بن بار. قورسایی ئەوەندە گەییە عەرزی، بوو لەرزە بوو دار و بەرد دەلەرزی. دنیایێ وەکوو بوو دنیایێ وەکۆ بوو بۆ تەماشا، دەریای لە مرۆ بوو حەوشی پاشا. جارێک بە شەپۆل و گا بە پەنگاو، جێی دەرزی نەما هەڵێنێ هەنگاو. دەروازەی خۆشیان کراوە، لە پڕێکەوە هاتە دەر کەژاوە. گێژاوە کەژاوەکەی ستی هات، کۆشکی پەریان بەڕاستی هات. پێشڕەو کوڕ و کیژی دەست لە کەمبەر، سەرتا بە پێ زێو و زێڕ و زەمبەر. تەختێ وەکوو بەختی ئێمە ڕەش بوو، بەس ئەو نا وەکوو مە دوورە بەش بوو. لاڵ و دوڕی بەندی دەور و بەر بوو، بەڵکیسی لە سەر بوو بەختەوەر بوو. سەد ئاسەفی بەر خەیات بدیبا. سەد ئاسەفی بەرخیات بدیبا، تەختی دەڕفان بە شان وەکی با، ئەو تەختی ڕەوانە وەک گەمی بوو، دەریاکەشی گشتی ئادەمی بوو، دەریای ئەوینێ تێک بهاڵێ، ناچارە دەگاڵێ یان دەناڵێ، وەک پۆلی پەپوولە دەوری شەمدا، سووتانی دەوێ بە دڵ لە دەمدا، پێت وابوو گیانە ئەو کەژاوە، گشت ئەو لەشە هێندە دەوری داوە، دەروێش و مەلا و هەژار و پاشا، کەس هۆشی نەما لەبەر تەماشا. ئەو ڕۆژە کە سەر ببا بە دەرمان، دیاری نەبوو ون ببوو لە شەرمان. هێند ئەسپ و پیادە تێکشا و هات، بێچارە پەژارە کەوتە شامات، شمشاڵ و گەواڵ و تەپڵ و شەیپوور، ئاوازی بلوور و ساز و سەمتوور، گۆرانی و بەزم و چەپڵەڕێزان، قاقا و هەرای مناڵ و خێزان، لەرزانە و خشڵی هەوری لاران، ڕمبازی و هەوهەوی سواران. لەو ڕۆژەوە سەر زەوی زەوی بوو، تا وێستە شتێکی وای نەدیبوو. دەریا و گەمی و پەری لە ناوە، بەو زەمزەمە گەینە ماڵی زاوا. تاژدین لە بەرێک و مەم لە لایێ، مانگێ لە تەنیشتی پادشایێ. چەند میر و مەزن بە چوستی هەستا، گشت سینی و یاڵتەبەک لە دەستا. هەر سینەیەکی لە زێڕ و یاقووت، هەر یاڵتەبەکێ لە زێو و زومڕوود، سەرپاکی لە زێڕ و لیرە دار ماڵ، داباری لە سەر کز و نەدار ماڵ. ڕێژنەی بە تەوژمی ئەو دراوە، لێزمەی وتەکانی خست کەژاوە، زۆرتر لە چڵێسی نەوسی بەدکار، جێی هێشتبوو دەستەڵاتی زۆردار. ڕابرد لە دەهەندەیی دەهەندان، دەرچوو بوو لە فیزی خۆپەسەندان. ڕووت و ڕەبەنی دراو وە کۆکەر، گیرفانی دەئاخنین لە دوو سەر. بێ جووت دەیەویست کە تۆ بچێنێ، دەم ڕووت دەگەڕا ژنێکی بێنێ. پڕکار و نەدار و ڕووت و تەڕپۆش، دارا و هەژار و مات و دڵخۆش، دەتدین ئەوی ڕۆژێ ڕێک و پێکن، پێت وابوو هەمووی برا و بەشێکن. جیایی نە بە دڵ هەبوو نە بە شمەک، دڵخۆش دڵخۆش و بە دڵ هەمووی وەکوو یەک، گچکە و زلی مەستی بادەیە و مەی، گوێ پڕ بوو لە هەی هەی و لە ئۆخەی، دار و دەوەنیش دەهاتە سەر جۆش، داروغە و پیر ببوونە سەرخۆش. هێند مەستی دەبەنگ هەناسە تەنگن، هێندێک بە گەشە و کەن و جەفەنگن، هاتبایەتە سەیری لات و لووتان، خۆیان دەنواند بە شات و شووتان. مەقلاتی دەدا یەک و یەکێ باز، زۆرانی دەگرت یەک و یەکێ گاز، لەولاشەوە نەونەمامی دڵبەند، شیرین و بە زەردەخەند و دەم قەند، ڕوومەت گوڵ و لەش گوڵ و کراس گوڵ، پاکی گوڵی سەرچڵ و لەبەر دڵ، زێڕ کەمبەر و لار کڵاو و زێڕ کەمبەر و لار کڵاو و مووڕەش، مانگ هەنیە و مەستە چاو و ڕوو گەش، هێند توێڵی گوشاد و هێندێ دەمتەنگ، خۆشدەنگە گەلێک و گشتی خۆشڕەنگ، لاجانگ وەکوو زیو بژانگ وەکی تیر، پرچی ڕەشەمار برۆ وەکی شیر، مەمکۆڵە هەنار چەناگە سێوان، سەرچاوەی ئاوی ژین لە لێوان. کێلگەرن و بەرز و ڕوو بە خاڵان، کەم تێ دەرپەڕین لە 14 ساڵان، هێندێ گەلێ لووسترن لە گوێ زێو، هێندێ کەمێ گەندەموو لە سەر لێو، بە کوێری جیهانی پیری پشت کوڕ، گشتی بە سەماوە بۆی دەدا سوڕ. کچگەل وەکوو کۆ و حەوتەوانان، کوڕگەل خولی پێ دەدا بە شانان، کۆزیلکە لە لایێ ڕەو لە لایێ، ڕیز دوور و درێژ دوایی نایێ، حەو ڕۆژ و شەوان کە ڕۆژ ئەگەر شەو، گۆوەند و بەزم بوو تار ببوو خەو، ئاهەنگی وەها لە کوردەواری، نایەتەوە ڕووی جیهان چە جاری. بەشی شازدەیەم لە پەرتووکی مەم و زینی خانی. زاوا دەچێتە پەردە بۆ لای بووک. زاوای بە شۆقی ڕۆژ بەیانی، میوان بوو لە بووکی ئاسمانی، بێگانە بە دەر بە ڕۆشنایی، کش بوو کش و ماتی تاریکایی. ئەو ڕۆژی دەکەوتە پاشی حەوتوو، ئەستی گڕی خۆی گەیاندە پووشوو. لێک دووری و لێک نزیکی ئاوا وەک ئاگرێ کەوتە بووک و زاوا. هیوا و ئەوین کە بوونە هاوڕێ، فریای نەکەون هەناوێ دەبڕێ. سووتاوی بە یەک نەگەینی ساڵان سووتاوی بە یەک نەگەینی ساڵان سووتان لە پەلەی لە یەکدی هاڵان. دەریای ئەوینێ هاتە جۆشین، ئارامی و هۆش و خۆشی پۆشین. چەندی لە کچ و ژن و لە بەربووک، چەند لاوی لە بار و قۆز و خوێن سووک، دیتیان بەسە دووری ئێش و دەردە، هەل هاتووە زاوا بستە پەردە. بە گوێرەی ڕێ و شوێنی جاران، ڕێک کەوتنە کار و باری یاران، ڕازایەوە پەردوو چەشنی بووکان، پەردووی چی بڵێ ببوو بە دووکان. پڕ بۆن و بەرامی خۆش سەرانسەر، مەی کۆن و مەزەی نوێ بەرانبەر. دەفر و هەور و پیاڵە سەرڕێژ، پڕ شیرن و ترش و چەور و خۆش چێژ. هەرچی دڵ و زار و سەر دەکەن خۆش، هەرچی خەم و کوڵ دەکەن فەرامۆش. ئامادە و ڕیز کراو لە ناوا، چاویانە لە دەستی بووک و زاوا. چەند دۆست و برادەرێک هەڵستا، مۆمدانی لە زێڕی سوور لە دەستا، مۆمێک لە بەری لە دوور شەوانە، هۆنباتەوە لیزگە زەنگیانە، دایان نا لە کۆڕ لە بانی سینی، دەیگوت بە زمانی ئاگرینی، زاوا بەسە هێندە شەرمە شەرمە، تۆش ڕەنگ و دڵت پەڕی و گەرمە. بولبول چتە خۆت لە گوڵ دەکەی سڵ، بفڕە و بگە سوور گوڵی لە سەر چڵ. پەروانە ببینە مۆمەکەی خۆت، فرمێسکێ دەڕێژێ وا ئەویش بۆت. تا کەی وەکە من سووتان و ساچان، ڕاکە و بگە دەمدەمان و ماچان. وا ڕووگە و کابە لێت نزیکە، حەج کەوتە سەرت دەهەستە بیکە. حەوجار بگەڕێ لە دەوری یارێ، خاڵ ماچ کە هەزار چەلان نەجارێ، چاو تێر کە لە سەیری شەکرە سێوان، تێر هەڵمژە ئاوی ژین لە لێوان. دەست بگرە بە بڵچی لوول دراوی، بخوازە نیاز بە ڕاشکاوی، تاژدین لە نیاز گەیی بە بێدەنگ، دی بەسیەتی کات و دڵ بکا تەنگ، دەرکەوت و مەمیش لە گەڵ وی هەستا، دڵ بە دڵەوە چەسپ و دەست لە دەستا، ئەو چوو لە ستی ببێتە هاودەم، بۆ پاس دەری دەرکە ما لەوێ مەم. هەرچەندە کە خۆشەویستی خەڵکە، پیاو هۆشی لە خۆ بێ زۆر بە کەڵکە، داخوازی پەری لە دێو بترسە، دڕکیش هەیە هەر لە گوڵ مەپرسە، ئی وا هەیە چقڵ و هەن گوڵوغ گوڵوکن، هەن پیاوی بە نڕخ و هەن چروکن. پێکگەیشتنی زاوا و بووک. زاوا کە وە ژوور کەوت لە پەردوو، بۆ جێژنی بەڕاستی لە هەردوو، بووک بۆ ئەم و ئەم بەرامبەری بووک، بۆ یەکدی چرا و پەپوولە هەردووک، لەولا وەستی بە باوەشی واز، پێشوازی دەهات بە ناز و نیمناز، مافوورەیە زوور لە لاقی دڵخواز، پرچی ڕەشی ڕادەخا لە ڕێباز، دووچاوی کزی شەوانی دووری، گەش بوونەوە خەو بە جارێ بووری، پێشان وەکوو ڕێ و شوێنی چەند ساڵ، بۆ شیرینی دەم بە مەی کرا تاڵ، قوم قوم مەیی قومقومۆکی بادە، دەیکوت کە بە بادە خەم بە بادە. هەر یەک بە پیاڵەیەکی سەرڕێژ سەرخۆش و بە گەشکە بوون نە سەرجێژ شەرمێونی دەرکەوت بە بادە بەر بوونە گیانی یەک دوو سادە باوی گەشەکردنی دڵانە بۆنکردنی خەرمەنی گوڵانە مێلاقەی کوڵم و لێوی تێراو شەوبۆی سەر و بسک و نەرگسی چاو سێوی چەنە مەمکی زەردە لیمۆ هەر یەک یەکی بانگ دەکردە لای خۆ، ئی وا هەبوو تێکیان دەبەستن، هێندێکی دەگەستران بە گەستن. ماچ گەیە هەزار بڵێی نە زۆرە، بۆ ماچ نە ژمارە ما نە نۆرە. دەیخستنە جێوە بێ گوڕ و هێز، دەستەومل و هەڵگوشین لە ئامێز، دەتلانەوە یەک بە سەر یەک یەکیدا، بازاڕی گەرم بوو ماچ لەویدا. دەتلانەوە یەک بە سەر یەکێدا، بازاڕی گەرم بوو ماچ لەوێدا. کوڵمی گوڵ و لێوی قەندی دڵبەند، تێکەڵ دەبوو دەم بە دەم گوڵ و قەند. وێک کەوتن و لێو لە لێو خشاندن، دوو ئاگری دوو لەشی گەشاندن، چەسپان بە یەکا نەوەک پسووتن، خۆش ئێستەیە جووت و ڕووت و قووتن. پێچیان بوو لە یەک وەکوو دوو لاولاو، جووت بوون و بە تاق دەهاتنە بەر چاو. وەک شیر و شەکر لە یەکدی هاڵان، دز ویستی کە گەنج بەرێ بە تاڵان، پۆلووی گەش و سوور بە جۆش و پڕتین، دامرکی بە لوولە ئاوی زێوین، کلچۆکی سپی و ستوور و سەرسوور، ڕێ تەنگ بوو بە گێرە گەیە کولتوور، لەم تەنگییە کوێرە مار بە سەد ڕەنج، زۆری سمی تا گەیشتە سەرگەنج، دەردی دی هەیا گەیشتە ناوی، خەستاوی ڕژاند لە تاقەتی چاوی، تیری لە گوڕی کوڕێکی کرمانج، بێ ڕێ هەڵە بوون گەیشتە ئامانج، یەک خۆی دەچکا لە گەرمی ڕێگا، یەک خوێنی تکا لە تەنگی جێگا، جەنگێ بۆ دژی تیا شکابوو، لەو ناوە دڵۆپێ خوێن ڕژابوو. حەو ڕۆژی لە دەرهێنان و تێنان، بەو لاوە شتی وەبیر نەدێنان. نە پشوو نە وچان نە خواردن و خەو، چەسپین بوو لە یەک کە ڕۆژ بوو گەر شەو. جار جارە بە هێمنی و لەسەرخۆ، دەبزووتەوە بەینی ناوک و ئەژنۆ. دەدوت کە دوو زێڕگەری هونەروەر، لێکیان گرێ داوە جووتێ گەوهەر. زاوا لە بەیانی ڕۆژی هەشتێ ناچا چووە دەر لە ناو بەهەشتێ دیتی ئەوە مەم هەتا ئەوێستا وێستاوە لە دەرکە شیر لە دەستا پاسداری دەر و دەروونە هەرگا گیانی لە دەسایە چاو لە ڕێگا مەم دیتی برای لە پەردە دەرهات وا شاد بوو مەپرسە چی بەسەر هات گەش بۆوە گرێی دڵی کراوە پێی وابوو جیهانی پێدراوە یارت کە هەبێ دەبێ وەها بێ گەر وا نەبێ کەڵک و سوودی نابێ. یارێکی بەڕاستی گەر هەبێ پیاو سەت خزمی بەدی دەنێ دە پێناو. تێچاندنی بەکرە مەرگەوەڕی شۆفار و دووزمان. دایناوە خوا کە ئەم جیهانە بێ گیانی تیایە یان بە گیانە سەرپاکی بە ڕەنگ بە کار و ئاکار جیاوازە لە چەشنی نەخش و ساکار ئاسمان و زەوی گەڕیدە و سست هێندێکی بە زیڕە هێند کڕ و سست، تاریکی و ڕوونی، کفر و باوەڕ، یان گەرمی و سەردی، وشکی و تەڕ. بڕوانە بەهەشت لە تەک جەهەننەم، ڕەش لای سپی جووتە شادی و خەم. لێک دوورەوە بوون و پێک گەیشتن، زیندوو لە نەبوو کران و کوشتن، ڕۆژ و شەوەزەنگ و سێبەر و تاو، با و بژ و خاک و ئاگر و ئاو، ماڵدار و هەژار و تاڵ و شیرین، گریان و کەنین و شادی و شین، پیاو هەن گوڵی سەرسەوەری جیهانن، ئی واش هەیە پیس و دووزمانن، ئی وا هەیە ڕاست و چاکە خوایە، ئی وا هەیە خوار و ڕووسیایە، گشتی دژی یەک لە یەک خەریکن، لێک دوور و بە دەم لە یەک نزیکن، کاکڵ چییە لێک جوێن ئەمانە، شاراوە چییە لە ناو هەمانە، تا یەک بە یەکێ بدا دیاری، یار دیاری دەکا لە کن نەیاری، هۆی دەردە دەزانی نرخی ساغی، هۆی بەفرە کە دۆستی مێرگ و باغی. دەست بەردە درێژ دەکێشێ بۆمان، با بێینەوە سەر وتاری خۆمان. میر لای هەبوو یەک بە دەرکەوانی، ناوبانگی هەبوو بە دووزمانی، لە پیاوەتیا چرووک و ڕووڕەش، دڵپیس و لە شەرم و شوورە بێبەش، فێڵباز و بەراز و ڕق لە سینە، بەدخواز و نەساز و دڵ بە کینە، شەیتان و شۆفار و دەم دڕاو بوو، سەگ بێزی دەهات ئەوەند گڵاو بوو. ڕوو زەرد بوو درۆ لە ڕاست وتاری، سەرتاپێ گەماری لێ دەباری، خوێنتاڵ و دزێو گەماڵ و سەر ڕەق، گۆڕی بوو نەچێتە دەر لەبەر شەق، دەست ڕژد و چنۆک و گونەکەر بوو، بێ دۆست و قزە و نەزان و کەر بوو، ڕووترش و گزۆک و گوێ نەبیستوو، گرژ و مڕومۆچ و کەس نەویستوو، بەدفەڕ بوو بەگەڕ بوو دەم گەوەڕ بوو، ئەم بیژووە بەکری مەرگەوەڕ بوو. تاژدین گەلێ ئەیگەیان لە میری، تۆ خاوەنی ناو و دەنگ و ژیری، کێ بخوازێ کە خێوی نێوی چا بێ، زۆر شەرمە سەگێکی وای لەلا بێ. چم وت سەگی پاسدەری ئەمەگدار، بەدفەڕ، دەبەری مرن هەزار جار. هەرجار لە وەرامی پەندی تاژدین ئەیگوت ئەمە باشتری دەزانین. ئێمە ئێمە وەکوو خێوی ئاشی باشین، بەرداشێ لە بەردی ڕەق دەتاشین، ئاشی مە هەمیشە سەربەخۆیە، بانیژە پڕی لە گاڵ و جۆیە، پیسم دەوێ ئاشی وا بگێڕێ، هەر زەمهەرێ بێتە بەر بهێڕێ، گوڵ چقڵی دەوێ کە پاسدەری بێ، گەنج ماری دەوێ لە بەر دەری بێ. ئێمە کە بە دەستەڵات و زۆرین، جارێک سپی واش و زۆری بۆرین، هەر نەرمی بە کاری ئێمە نایە، مەزنایەتی بانی دوو هەوایە. جار جارێ یەکێ دەبەینە باڵا، زۆر جار گەلێ ون دەکەین لە چاڵا. جارێکی دروست و ڕاست کارین، سەت جاری بە پێچ و لار و خوارین. تا یەک دەکرێ بە خانی خانان، زۆر کەس دەبێ ببنە تۆزی بانان. نەت بیستووە پیس بە پیسی دەڕوا، کارێکی نەبا دڕوو نە دەڕوا، کارێکی نەبا دڕوو نە دەڕوا، دارۆغە ئەگەر نەزۆڵ و زاڵ بن، خونکار هەیە تووشی ڕۆژی تاڵ بن، ئەم کارە نەکاری ئێمەیە و بەس. سەی پاسێ هەیە لە دەرکی هەرکەس، بڕوانە تەنانەتی خوداوەند ئەم دەور و دوکانە چۆن دەکا بەند، تا پاکێ دەخاتە سەر زەمینێ، پیاو چاوی هەژاری پیس دەبینێ. بێهوودە بوو گفت و پەندی تاژدین، نەیتوانی لە میر وەکا پەڕۆی شین. ئەو یان گیرەی بە کین و بەدبین، زۆر ترسی بە دڵ هەبوو لە تاژدین. نەخوازە کە جێ بڵند بوو ئاوا، میر کردی بە یار و خزم و زاوا. وەک ئاگری گرتبێ وەها بوو، هەر مردبوو ڕەنگ و ڕووی نەمابوو. مەردی لە دڵا نەماوی بێ پیر، دیتی هەل و خۆی گەیاندە کن میر. دەرچوو لە دەست بە هیچێ ئەستی، تۆ چۆن دەبوو تۆزێ ڕانەوەستی. ئەو گەوهەری تانج و تانجی گەوهەر، ئەو شۆخی بە ناز و نازپەروەر، جوانتر لە پەڕەی گوڵی بەهاری، سەرتۆپی کچانی کوردەواری، چووی داوتە بە نۆکەرێک بە تاڵان، چۆن ناو دەبریەی لە گەورە ماڵان، سوڵتان دەبوو خوشکی تۆ بخوازێ، شا بایە دەبوو دە خۆی بنازێ، پێی گوت سەگی پیسی زۆڵی پڕچین، دووچاوی منن مەمۆ و تاژدین، ڕۆژی شەڕەکەم لە گەڵ عەجەمدا، کاتێ کە سەرنجی ئەو دووەم دا، تاژدین لە بەرێک و مەم لە لایە، دوژمن هەموو کەوتە هەڵوەلایە. 200 عەجەمی بە تیر و پەیکان، بە کڵاو زرێ و بە شیر و قەڵغان، دیل بوون بە دەست ئەو دووە بە تەنیا، ئەم دوانە چلۆن دەدەم بە دنیا؟ شا کام سەگە تا ببێ بە خزمم، پێت وا نەبێ هێندە پووچ و نزمم؟ سڵتان ڕەگەز و بن چییە حیزە؟ سڵتان ڕەگەز و بنی چە حیزە؟ ڕێی ناکەوێ خۆمی بێنمە ڕیزە. ئەم ڕێویە دی بەڵا نزیکە، ڕووی گفتی گەڕاندە باری دیکە. گەورەم بژی هەر بە کامەرانی، هەر خۆتی لە گەورەیی دەزانی. ژێر دەستێک کە خۆت دەنێ دە پێناو، چاکەی دەبێ ون نەبێ لە بەر چاو. پێویستە ئەمەک ببێ لە گۆڕا. کەس نەبووەتە یاری کەس لە خۆڕا. بۆ تۆ کەسێ تاڵ و سوێری نۆشی، شیرین کە دەمی لە ڕۆژی خۆشی. چووکەش دەبێ شوێنی خۆ نەگۆڕن، وەک پێشوو لە خۆ و لە تۆ بنۆڕن. با بادی هەوا نەبن بە جێگا، بۆ فیکەیە دەرنەچن لە ڕێگا. دژوارە نەدی و بدی نەگۆڕی نەگۆڕێ، سەر ئاو دەکەون بە تاقە چۆڕێ. تاژدین کە ئەمەی لەگەڵ کراوە، لەو ڕۆژەوە شۆی لێ هەڵکێشاوە، گرتوویەتە دەم لە لای ئەو و ئەم، زین هی منە دەیکەمە ژنی مەم. ئەی بۆچی گوتی لەمەی نەپرسی، وادیارە لە من نەماوە ترسی. گەورەم وتی لاوە نۆجوانە، میرزادەیە شێرە پاڵەوانە، هەرچی بڵێ دەست بەجێ ڕەوایە، ترست پێ بمێنێ لەو هەوایە. هیوای بەشە تاج و تەخت لە تۆکا، میر لەو وتە داشڵەژا پەشۆکا. نیازم بوو گوتی کە زینی مەم بێ، پێم خۆش نەبوو بەخشیشی وی کەم بێ، وا سوێندێ دەخۆم بە گۆڕی بابم، تا من لەسەر ئەم زەمینە مابم، نێرینە لە ڕێچەڵاکی ئادەم، کێ لێم بوێ بە مێر دی نادەم، هەر کەس لە سەر و گیانە بێزار، وازین و دەبا ببێتە کڕیار، کێ قەڵس و وەڕەز بووە لە ژینێ، بخوازێ لە ئێمە دەستی زینێ. خونکار وەکوو ئاگرن دەر و ژوور، وا باشە تخون نەبین بە هیچ جوور. ڕەنگیان گەشە وەک پەڕەنگ و پۆلوون، دڵیان ڕەشە وەک خەڵووز و کۆلوون. زۆردار کە برا و کوڕ و کەست بێ، چیت لێ نەوێ دووری ئەو بەست بێ، نەخوازە کە پیسی لێوە کۆ بن، وەک بزنی بە دەم لە ناو چرۆ بن، بۆ خواردن و بۆ کرووسنەوەی خۆ، بەرسم دەدرێ هەزاری وەک تۆ. بەشی حەڤدەیەم لە پەرتووکی مەم و زینی خانی. گریان و شیوەنی زینێ لە تاو و توێی ئەوینێ. تاژدین و ستی بە یەکدی شا بوون، لەو بەندی جودایەتی جودا بوون، بێ یار و هەواڵ لە گۆشەی خەم بۆ دەردی جودایی مایەوە مەم. دڵسۆزی نەبێ ببێتە هاودەم هەر ڕۆژێ بە ساڵ دەچێ دەمی خەم. زین تا ستی لابوو هەی بوو ئارام ئەو شێتی ئەوینە بەو دەبوو ڕام. تاژدینێ هەبوو مەمی دەلاواند چۆنی گڕی گرت و جەرگی تاواند. دابەش ببوو خەم لە ناو هەماندا دووی خۆش بەشی خۆشیان بەماندا. ئەو شاد و ئەمان مەکۆی خەمان بوون، دامان دوو کە ئەو دوو دەمدەمان بوون. وەک هەوری بەهاری چاوی زینێ، فرمێسکی دەڕشت لە ڕێی ئەوینێ. گریان بوو بە ڕۆژ و ناڵە بوو شەو، 40 ڕۆژی بڕا لە خواردن و خەو. خوێنی دڵی مایەی ژیان بوو، ئاو بۆ چییە ئاوی چاو ڕەوان بوو. دڵتەنگ بوو لە چەشنی زاری تەنگی، ڕەنگی مەمی زەردی پەڕیە ڕەنگی. وەک مووی کەمەری لەشی بوو باریک، ڕۆژی وەکوو پرچەکانی تاریک. چەند تایەن و دۆست و هاونشینان، هاوڕاز و نیاز و نازەنینان، دڵیان بوو بە ئاهی سەردی بریان، ویستیان بە سیکا لە شین و گریان، گوتیان کە بە ئاه و ناڵەناڵت، ڕۆژی مە ڕەشە لە ڕەنجی خاڵت. بەس بگری بە ئاوی چاوی کاڵت کاڵ بوونەوە کوڵم و لێوی ئاڵت. جا چ بووە لە تۆ بڕاوە ئەستی داخوازی دڵی گەیشتە دەستی ئەو وایە خەریکی بەزم و خۆشی تۆ بۆ کەسەر و زووخاو دەنۆشی تۆش خۆش بە بەوەی کە خۆش و شادە وەک پرچی بڵاو خەمان بەلادا ها شەو شەوی پرچی سەر وەبەرخە لاجانگی هەواڵی مانگ وەدەرخە کێشیان بدەوە برۆی کەوانت هەڵبێتەوە مانگی چاوانت هەڵیان بڕەوە مژۆڵی دڵبڕ سەت دڵ ببڕە بە نیوە ئاوڕ نازان بدەوە بە چاوی مەستت زەردەی بە دوو لێوی کەس نەگەستت بەو خەندە کە خونچە پێی دەپشکووت تێراو بکەوە پەڕەی گوڵی ڕووت دەوری دە بە بسک و پرچی پڕچین شەو بۆیە لە گوڵ بکە بە پەرژین هەر بسکێ سەری گەیاندە گۆنا کەرتی بکە لێی مەپرسە چۆنە بسپێرە بە تیپی وردە خاڵان با گیانی کوڕان بەرن بە تاڵان با بێ بەزەییت بە بوڵبوڵانت هەڵبێنە تەرەیت لەسەر گوڵانت خۆش پێکەنە با هەزار دەستان دەست پێکەنەوە بە بەند و بەستان با هاڕە بگاتە گوێ لە گواران پیتێ بدە تیپی شێت و هاران سەرخۆشکە هەزار مەلا بە نازان سەت پیری بنێرە بەر بەرازان تێیان بگەیەنە جێژ و کاسن بیانهێنەوە ڕێگە ڕێ نەناسن چاو بەستوو چلۆن دەبینێ ڕوونی؟ بوونیان بە خەیاڵ چییە نەبوونی؟ تا دوور لە جوانی و ئەوینن با تێبگەن ئەو نە دینە دینن گومڕان لە جوانی بەش بڕاون دڵیان کەڕ و کوێر و دەم دڕاون وەک گوێرەکە پەت پساو لە دەشتا بێ هۆش دەگەڕێن بە شوێن بەهەشتا. بت بین و ڕێ لە خۆ نەگۆڕن، بۆ نەخشی خودا لە ڕووت بنۆڕن، بێهوودە بوو پەندی وان لە زینێ، هەر نەیشی دەبیست لە بەر گرینێ. دڵداری لە ڕیزی ئاگرایە، سەرکۆنەی باوەشێن و بایە. هەر چەندی بە سەر ئەوا دەهاتن، ئەم بیری دەکرد بە ڕێی هەڵاتن. فرمێسکی هەلی نەدا بە چاوان. فرمێسکی هەلی نەدان بە چاوان ڕێ ببینێ لە ناو بچێت لە تاوان هێن زۆر بوو هەنیسک و ئاهی سەردی نەیتوانی شتێ بڵێت لە دەردی وایان دی ئەوانی پەندگۆ بوون بێهوودەیە لەم هەژارە کۆ بوون ڕوون بۆوە کە ئەم گرین و شینە پنج و ڕەگەزی لە سەر ئەوینە بیریان بوو بەرێ لە تاوی ئەستی دەگری چووە هاودەمی لە دەستی. وا دەردی دەروونە جێژی داوە ناچار هەموو کردیان بڵاوە زین مایەوە خۆی تەنێ دەگەڵ خەم هەر خەم دەمی وا دەبێتە هاودەم. زین لەگەڵ پەژارەدا داخێوێ. ئەیوت بە خەم ئەی هەواڵی ژاریم، فریاڕەسی زام و دەردی کاریم، پۆشاکی نەدار و خاکەساران، خۆراکی بژێوەکەی هەژاران، هاوڕاز و نیازی دەردەداران، هاودەنگی نەخۆش و لەش بە باران، پێخۆری لە بەردەمی گەدایان، هاوپیاڵەی کۆڕی بێنەوایان، دڵدارە بە تۆ دەگاتە دڵبەند، دەروێش دەبەیە نزیک خوداوەند، تۆی لێ نەبی دڵ وێرانە ماڵە، بیابانەکی قاقڕ و کڕاڵە، لێی دەرمەکەوە دەری ببەستە، هی خۆتە کلیلەکەت بەدەستە، خەم بۆیە بەنڕخە بۆ هەواڵی، جێت نایەڵێ یارە ڕۆژی تاڵی. شادی چییە یاری جاری خۆشە، خەم دۆستی دڵی کز و پەرۆشە، خەمخۆری کە نەکرێ لەم جیهانە، تێکچوون بەشی هەردوو ئاسمانە، دڵ هۆگری تۆیە ئەی خەمی دڵ، بێ گەنجی تۆ دڵ چییە کەمێک گڵ، جار جارە کە زۆر دەکەوتە پەستی، بە گلەییەوە ڕووی دەکردە ئەستی. سکاڵای دوور لە دوور لەگەڵ خوشکیا. ئەی هێز و گیان و تیشکی چاوم، فێنکاییدەری گڕەی هەناوم، هاوهێلکە و هاوهێلان و هاونوێن، هاوباڵ و پەڕ هاوباڵ و پەڕ و ڕەگ و دڵخوێن، هاوشادی و هاونیاز و هاوناز، هاوگاڵتە و بازی یار و هاوڕاز، ئاکاری مە وەک یەکە بەڵان بەخت، بۆ تۆ شلی گرتووە لە من سەخت بۆ تۆ دەستەمۆ لە من چەمووشە بۆ تۆ گوڵە بۆ مە دڕک و پووشە ئەستێرەی تۆ هەڵاتووە گەش بۆ بەختەوریت نەبوومە هاوبەش لەو خوایە گەلێک سوپاسگوزارم لەو بەختە ڕەشەم نەبووی بە یارم چارم چییە خوایە بۆم دەنێرێ کێی وایە بە بەختی ڕەش بوێرێ تاژدین بەشی تۆیە شادی هەردەم ئەمنیش بەشی خۆم هەیە خەم و مەم چۆن مەم بە هەواڵی خەم دەزانم پێم خۆشە کە هاودەمی خەمانم. زین بوخچەی دڵی لای مۆمی داگیرساو دەکاتەوە. جارێکی بە زاری مۆمی دەدواند، دەردی دڵی زاری ژاری دەنواند، ئەی هاودەم و ڕاز و هاونشینم، من تۆش وەکو خۆم بە سۆز دەبینم. فرمێسکێ لە گەڵ منا دەڕێژی، چۆن وا دەبێ هیچ شتێ نەبێژی؟ نازانی دڵم بە خۆم دەمێنێ، یەک بگری لە گەڵم و نەمدوێنێ. دەردی من و تۆ لە یەک جودایە، وەک خاوەر و زەردە پەڕ و وەهایە. تۆ خاوەر و شۆق دەدەیتە چاوم، من ڕۆژ پەڕ و ئاگرین هەناوم. ناسووتێ لە تۆ مەرگ زمانت، وەک من نی بسووتێ تای ژیانت. شۆقت کە لە سەر سەری دیارە، سەوداگەری سەرسەری دیارە. من گیان بە بڵێسە دڵ بە پشۆکم، سووتاو جگەر و هەناسە بۆ سۆم. من گیان بە بڵێسە دڵ بە پشکۆم، سووتاو جگەر و هەناسە بۆ سۆم. تیشکی سەری تۆ لە تۆ زمانە، گڕپەی دڵی من بە ئێش و ژانە. هی من بە لەهی و بە جێژەڵووکە، ناکوژێتەوە هی تۆ چووک و سووکە. شەو دەبێ هەواڵی شەو بیاران. ڕۆژانە دەنووی هەتا ئێواران من ڕۆژ و شەو و سبە و ئێوارم یەگلا نییە ئایسانە کارم جار جارە لە دەست دڵی بریندار جاڕز لە ژیان دەبوو بە ناچار پەروا نەدەما لە ئاگری خەم پەروا نەدەما ببێتە هاودەم. زین ڕووی گفتوگۆی دەکاتە پەروانە. باڵداری هەژاری شۆخ و ڕەنگین، دڵداری بە دەرد و ئێش و خەمگین، ئەی سەروەری هۆزی سینەداغان، ڕێشاندەری مەرگی ڕاست و ساغان، مەردانە دەبەخشێ گیان لە ڕێی دڵ، هەر تۆی کە لە مردنێ نەکەی سڵ، لەو ڕێگەیە خێوی نێوی بەرزی، داخم کە دەچێتە بەر دەلەرزی. ناوێستی گەلێک لە ڕووی ئەوینێ هەر کاڵی دەڕووی لە ڕۆی زەمینێ زۆر شەرمە پەلەی دەکەی ئەوەندە لەرزینەکە تۆزێ ناپەسەندە خۆ ڕانەگری لە کاتی تاڵی مەرگت بوێ پوختە نیت و کاڵی دڵدار نەمرە لە ڕووی زەمینێ کەی سووتن و مردنێ دەبینێ. گەر پوختە ببن لە ڕێی ئەوینێ کاتێ دەمرن دەکەونە ژینێ لەشیان کە نەما گیانی پاکن بەم بۆنەوە بێگومان و باکن هەرچیکی دەدی دڵی دەبزواند دەتدی کە هەموو شتێکی دەدواند تەنیا لە کەسانی پیس و ناڕاست نێوانی دەگرت و خۆی دەپاراست لە زمانشڕی دوڕ و بەدگومان بوو هاوڕازی هەمیشە بێزمان بوو، سەرتابەپێ نوقمی گۆمی خەم بوو، ژینی هەموو بۆ خەیاڵی بەم بوو. سووتانی مەم لە دەردی دووری زینێ. مەم زۆرتری زینێ دەردەدار بوو، خەم لەم کەیا یەکێ بوو لەو هەزار بوو. ڕەنگ زەرد و بە دەرد و بار لە لێوان، دێوانە و شێت و دایە چێوان، پەتیارەیی وای لە سەر ببوو زاڵ، ئارامی نەما لە شار و ناوماڵ. وای گرتبوو ئاگری کڵی دڵ، چاوی بە یەکی دەدەین گوڵ و گڵ. دووی تینوو لە دەشت و دەر لە بەر تاو، بێ هێز بکەون لە تاوە قومێک ئاو، لە پڕێکی بە تاوی ئاوی ژیانێ، دابارێ لە هەوری ئاسمانێ یەک چۆنی بوێ هەڵێنجێ بۆ خۆی یەک تاقە دڵۆپەیەک نەچێ بۆی یەک ژینی نەمر بخاتە بن دەست یەک بمرێ هەتا هەتایە بێ هەست تاژدین کە نیازی هاتە بەر دەست ئەو ڕۆژە گیانی مەم گڕی بەست برژابوو بە ئاگری ئەوینی گریان بوو بە دۆست و هاونشینی دڵخۆشی لە بیر نەما کە چۆن بوو لاوینی لە لا شتێکی کۆن بوو، کاتێ کە دەهاتە بەردەمی میر، وەک بەندییەکی بە کۆت و زنجیر، دڵ گەرم و هەناسە سەرد و بێ ڕەنگ، دیوان هەموو لە سوێیانی دڵتەنگ، جار جارە کە دەچۆ ماڵی تاژدین، بێچارە لە بەر گرین و ناڵین، مەودای نەبوو دەردی دڵ ببێژێ، باری دڵی ژاری هەڵبڕێژێ، ناچار دەبوو دەرکەوێتە دەم چەم، دەیدواند و لە خۆی دەکردە هاودەم. پەیوینی مەم لەگەڵ چەمی دجلەدا. دجلە چتا هێندە بێ وچانی وەک ئاوی دوو چاوی من ڕەوانی تۆش وەک دڵی ئێمە پڕ شەپۆلی تۆش هۆگری دەشتی چۆڵ و هۆڵی شێتی وەک من بە پێچ و گێژ شێتی وەکوو من بە پێچ و گێژی هەر ناڵەتە هەتەران دەبێژی وەک من نە پشووت هەیە نە وەستان تۆش داوتە دڵت بە دیدە مەستان کێت هێندە لە ناو خەیاڵ و بیرە گرتووتە هەمێزی خۆت جزیرە ئەم شارەیە گەر نیاز و دڵخوات خۆشبەختی گەیشتووی بە ئاوات جەرگەی دڵی تۆیە نیشتیمانی هەردەم لەگەڵی دەستەوملانی دڵخۆش بکە بەسێ داد و زاری لەو خوایە بکە سوپاسگوزاری شێتی کە دەمێ بەجێی بهێڵی بەغدا چیە تۆ لە شوێن چ وێڵی بەهرەی منە گریە و هەناسە درواوە بە بەژنم ئەو کراسە جارێک بە دڵی منا ببورە با بزانی کە دۆژەهیش. چە جوورە؟ سەرچاوەی چاوی من ببینە، خوێناو دەڕژێ لە گۆلە شینە. بۆ دەردی دڵم کە دوورە چارە، چاو بۆ چی لە چی هومێدەوارە؟ وەستانە و نێرگزان و سەقاڵان، دەروازە و هۆمەران و مەیدان، سەیرانگەی تۆن و لێی دەکەن گەشت، من ماوم و هۆگری چیا و دەشت. بەشی 18 لە پەرتووکی مەم و زینی خانی. ڕووی وتاری دەکاتە شنەبا. هیچی نەدەگوت کەسی دەگەڵ با ئاخافتنی بۆ تەنێ دەگەڵ با ئەی ناسکی نادیار وەکو گیان پەروەردەی تۆن هەچی گوڵ و گیان ڕێگەت هەیە بچیە لای هەموو کەس هیوامە کە گیر نەبی دەم و دەس نامەم بگەیەنە کۆشکی یارم بە گرانی مەزانە دەردەدارم کۆشکی بەڵەکە و مەزن نشینە شازادەی کورد ببینە زینە پێشان کە دەچی بە چاپۆکانە ماچی بکە دەرک و سەردەرانە کاتێ کە دەگەیتە ڕووبەڕووی یار سەر دابنەوێنە بۆی گەلێ جار. ڕووی تێکە بە هێمنی و لەسەرخۆ تای بسکی نەلەرزێ با لەبەر تۆ ڕاوەستە لە پێشی دەست بە سینە خۆشی لە تۆ تێر گوڵم ببینە کوڵمی مەدە بەر گڕی هەناسان زۆر ناسکە با نەبێ هەراسان نوسراو کە بە خوونی دڵمە ڕەنجی لێکی کەوە سووکیە بیدە چەنجی. گەر خوێندیەوە کەم لە دەم بنۆڕی ڕاسپاردەی چا بە دڵ نەگۆڕی لە زمان منەوە بڵێ بە زاری ئەی ڕۆژی بە تیشکی کوردەواری سەرچاوەی ئاوی ژینی لاوان ڕووناکی دەری گلێنە چاوان جوانتر کر و ڕەنجی دەستی یەزدان وێنەی تۆ لە کامە باخ و ڕەزدان پەسنت چ بدەم ئەوەندە جوانی وەک هەرچی بڵێم جوانی وانی ئەی شاهی جوانی پادشایان وا باشە لە بیر نەکەن گەدایان تا دەرچێ بە دادپەرستی ناوت بیان کوژە بە تیلی مەستی چاوت لە گوناهی هەژاری خۆت ببورە لێم ڕووت نییە گەرچی ئەو چ جوورە هەر هێندە هەیە دڵێکی من بوو ڕۆژگارێ لە لام بوو ئیدی ون بوو گوایە پەری دەستی لێ وەشاندم تای ژینمی بڕی و دڵی ڕفاندم کاتێ لە گەڵم هەواڵ و جووت بوو زۆر بادیهەوا و بە شات و شووت بوو لاسار و بزۆز بووە دیارە گشت کەس بەشی خۆی گوناهبارە بۆ دانەی خاڵ چوو کەوتە داوە گیراوە لە بەندی ڕزقی خاوە هەرچی لە گەڵی بکەی ڕەوایە بمبوورە کە بۆی دەکەم تکایە. ببەخشە گەلێ نەزان و خاوە بەو پرچە ڕەشەت پەنای هێناوە بەخشینی گونا هەچەند کەمیشە بەخشەندەیی خۆشترە هەمیشە ئەی سروەی نەرم و پاک و خاوێن بە سوپایی هەڵستە ماچ کە داوێن توخوا شنە کاتێ دەردەچی و دێی بۆم بێنە کەمێک لە تۆزی بەر پێی تۆزێکە لە سۆڵی ئەو سواوە دەرمانی دڵ و سۆمایی چاوە. سەرکۆنەی دڵی خۆی دەکات. جەنگی بوو چەلێک دەگەڵ دڵی ژار ئەی ناکەسی پێ نەزانی لاسار تۆ دڵمی دەگەڵ منا نەیاری دات ناگرێ فهێد و شەرمەزاری بۆ کوێ چوو ئەوەندە سوێند و پەیمان خۆت چووی و هەزار گوتەت لە پەیمان هیچ بێ ئەمەگ و نمەک وەکی تۆ هەرگیز نەبووە و نییە تەکی تۆ. بێ گفت و بەڵێنی چەوت و چێڵی، بڕیار ئەوە بوو بەجێم نەهێڵی، دەتوت کە لە گەڵ تۆ ڕاست و پاکم، ئازام و بە دوور لە ترس و باکم. ئەی بۆچی لەبەر ئەوین هەڵاتی؟ ئەی بۆچی دەرۆستی خەم نەهاتی؟ بۆ خۆشی و شادیان هەواڵ بووم، نامناسی کە تووشی ڕۆژی تاڵ بووم، بڕوانە گیان چ مەرد و ڕەندە، بێ هێز و زەبوون و کز ئەوەندە، جێگیرە لە گرتووخانەکەی لەش، شاییم چ بە تۆ بێ ئەی دڵی ڕەش، تۆ چۆن دەبوو گیان بەجێ بهێڵی، گیانت نەبێ پارچەیەک لە سێڵی، زیندوویەتی تۆ لە پیتی گیانە، ڕووناکی زەوی لە ئاسمانە. بێ مۆم و چرا چلۆن دەوێری، تاریکییە ڕێ نەزان و کوێری، بۆ یار دەچی یار لە ناو گیاندا، هانای بەرە بەر کە پێت نیشان دا، تۆ ئاوێنەیەکی ڕوون نوێنی، گیانت کە لەبەر نەبێ چ دێنی؟ لێی دوور مەکەوە دەسم بە دامان، هیچ ناکرێ پاشەڕۆژ بە دامان، هەر دەرچی لە ڕێگە نایە سەر ڕێ، چاری سەری خۆت کە چاری دەبڕێ. پێ مەبڕە لە دەرکی ئەو بە هیچ جوور، تا باڵ نەشکاوە بفڕە بۆ ژوور. بۆ کوێ دەچێ چیتە بۆ چی ون بووی، یادت نییە تۆش بەشێک لە من بووی. خۆ ون مەکە خۆ نە گێژ و کاسی، خۆ ناس بکە تا خوداش بناسی. پێت وایە بە بێمە چوویە لای گوڵ، گوڵ لای منە تۆ گەیی بە پێکوڵ. بەژن و کەزییەک لە تۆ دیارە، ڕاکێشت ئەکاتە پای قەنارە. چی وێڵی لە شوێنی ئەو خەیاڵە، بۆ یار دەگەڕێیت و یار لە ماڵە. بڕوایی مەکە بە وردە خاڵان، ماڵت مەدە زەنگیان بە تاڵان. پەیوەند مەکە خۆت بە داوی بسکان، بەس بۆ دەم و لێو بدە هەنیسکان. زەردەشت ئەپەرستی ئەی بەڵاگر، نێزیکی بەسە دەکەویە ئاگر. چەشنی تۆ هەزار مەلی بریندار، شینگێڕی بکەن بە داد و هاوار، من چەشنی پەپوولە دەبمە قەقنەس، تێناگەیەنم لە ڕازی خۆم و کەس، ئەی دڵ دەتەوێ لە خۆشیا بی، تا وا بی هیوات نەبێ کە چابی، پرسیم لە بژیشکی ژیر و چازان، بۆ تۆ وتی داخ و دەرد و دەرمان، پارێزێ بکەی لە خۆش و خۆشی، شیرین بڕژێنی تاڵ بنۆشی، چیت ئارەزووە زیانە بۆ تۆ، خەم چارەتە ژان ژیانە بۆ تۆ، هێند دەردە دڵی لە کن دڵی گوت، بەو خاکە سەرە دڵی دڵی سووت، وەک ئاگرێ بەر بدەیتە هەژگەڵ، دایگرتە چڕە چەمان و دووکەڵ. قورمی ڕەشی خستە بان مەڵاشوو، مێشک و سەری ئاخنی تەپ و دوو، ئاوێنەی ڕوونی هۆش و ژیری، وا لێڵ بوو چ شت نەما لە بیری، وەک هەورەڕەشێکی سەربەخۆ بوو، هەوراز چوو لە عاسمان وەکۆ بوو، خوێناوی هەناو چاوی پڕ تەم، دا باری بە ڕێژنەیەکی کەی کەم. تەرزە کوتی وردی جەرگ و سی هات لەم شەستە ڕهێڵەدا لەی لەهی هات لافاوێ لە دەردی دڵ هەڵستا مەم پێی نەدەوەست و پێی نەوەستا پێت وابوو کە دەجلە و فڕاتن جەیحوون چووە پاڵ و هەرسێ هاتن هەرچەندە بە شینی ئەو ئەویندار شین بوو لە دەم ئەم چەمە سپیندار. ئەو دەشتە ببوو بە خاک و گوڵزار تا چاو پڕ ئەکا هەمووی گوڵ و دار ئەو بولبولی هێندە ئارەزوومەند بەندی لەشی لێ ببوو بە پێوەند تووڵی ڕکە لێی وەران پەڕ و باڵ پۆشرابوو بە مووی سپی سیاخاڵ باڵای وەکوو سەوڵی بووکەوانی ئاوا ببوو مانگی ناوچەوانی. سەرکوڵمەیی سێوی زەردە بێ بوون شوێن داخی لە ئاوی چاوی لێ بوون وا ببووە شەڵال لە ئاو و خوێنا ئاوێنەی ڕەنجی ژەنگی هێنا چی تین و توان و هێز و بیر بوون هەڵیان نەدەکرد و لێی زویر بوون 40 ڕۆژ و شەوان کەوت لە دەم چەم زیندوو بوو بە دەم بەڵام بە حاستەم. دەرچوونی میری بۆتان بۆ ڕاو و نێچیر. نێچیر گری دەنگ و باس و خواسان وا ڕیزی وتاری خۆی دەداسان ڕۆژی هەڕەتی بەهار کە خۆشی. دار و دەر و بەرد و هەردی پۆشی بە گیا و گوڵ و چلووکی بە کوڵووک ڕازاوە جیهانە پیرە وەک بووک هەر یەک لە نواڵ و کێو و دەشتێ بوونە برەوبەری بەهەشتێ هەر باخچەیە وەک بەهەشتی گەورە سەرچاوەی ئاوی ژین لە دەورە هەر کێوە لە جووری کێوی توورێ مووسا دەبوو پاپەتی ببوورێ هەر چۆمە لە چەشنی هەژدیهایەک هەر دارێ بە زاری خوێ خودایەک هەر سوورە گوڵێ گڕێکی بێ تین هەر چیمەنێ شین و شادی بێ شین چی بولبولە کردبوویە گاڵە هەر چیمەلە ببۆ هاو پیاڵە گاکێوی و ئاسک و مامز و گۆڕ کەو قاز و قرینگ و کۆتر و پۆڕ گەل گەل دەچڕین لە کێو و شاخان پۆل پۆل دەفڕینە مێرگ و باخان ئەو کاتەیە باوی گەشت و ڕاوە هەر کەس کوڵی دڵ دەنێتە لاوە فەرمانی سەرۆکی کوردەواری وا بوو کە بەیانی خەڵکی شاری گشت خورت و جوان و پیر و لاوێ با بێن لە گەڵم بچینە ڕاوێ. زوڕنا و کەڕەنا و دەهۆڵ و دنبەک، بێنن هەموو بێن بە چەک چ بێ چەک، نێرینە بمێننەوە لە ماڵان، ماڵ و سەری خۆ ئەدەن بە تاڵان. ئامادە بە چەک ئەوانی بوویان، هەر کون دەبەیان نەبوو هەموویان، کۆ بوونەوە گشت لە دەوری شارا، ڕووت و بە شمەک هەژار و دارا، پێخواس و بە کەوش و میر و ئاشێڕ، سەربەرز و نەوی و بە پێ و شەل و گێڕ، هێندێک چەکە چەک بڕێک بە پڕتاو، بەو بەزم و هەرایە گەینە جێڕاو، دابەش بوو شکار لە ماه و زەنوێر، جێ لەق بوو ورچ ڕەوین گوڕ و شێر، هەو هەو گوڕە گوڕ لە چەشنی هەوران، پێی تۆقی دڵی پڵنگ و بەوران، بەگزادە و پاڵەوان و سەردار، هی گورز گران و سووکەڵە سوار، دەگرن سەری کێو و دەشت و قەدپاڵ، دەکوتن دەجنن بە گورز و گۆپاڵ، دەگرن دەدڕن وەزیر و میران، ئاسک بە کەمەند و شێر بە شیران، تاژی و توڵە پێش بە پێشی پێڕەو، ڕاوپچکە دەکەن کە هەڵفڕن کەو، دەگرن بەرەگە بە باز و تەرلان، کەروێشکی وەدەر دەنێن لە سەرلان، ژێ دەکشن و تیر بە گەل دەهاوێن، باڵندە دەکەونە دەشت و داوێن، کێ دێ بەزەیی بە بێزمانان، دەمرن دەمێ بەزمە بۆ مەمانان. ئەسپی ڕەسەنی حدوودی گوێبەل، گرتیە خەنە کلک و یاڵ و چوارپەل، با کێشە وەکەن لە گۆشت هەژاران، ساغان بە خۆڕا بەرن سواران، ئێوارە کە هات و ڕاو بەتاڵ بوو، دڵخۆش هەموو لایە ڕوو بە ماڵ بوو. پەسنی باغی میری بۆتان. میر بووی لە تەنیشتی کۆشکی باخێک چۆن باغ لە دڵی بەهەشتێ داخێک تانجێکی گوڵان لە سەر جیهانێ دار سوو بوو سەری لە عاسمانێ باڵندە ئەوەندە بوو لەو بەهەشتە ڕاست ببووە بەهەشتی پڕ فرشتە کاژ دەستەملان لە گەڵ سنەوبەر نێوان بوو لە ناو چنار و عەرعەر نارنج و بەهی لە ڕەنگی زینێ دەردی کەسەر و کوڵی ئەوینێ خورما و هەنار و سێوی داران، لێو و مەم و کوڵمی نازداران، شەوبۆ و وەنەوشی تازە دەرچوو، لای پۆلە گوڵێکی کات بەسەرچوو، گوڵ پیاڵەی گەوهەری لەسەر چنگ، سەرڕێژ لە تنۆک تنۆکی ئاونگ، دێراوە ڕەزی تەکووزی ڕێز ڕێز، گیرابوو لە کەسک و سوور پەراوێز، پێتوابوو ستێرەناسی زانا، ساڵ پێوی لەوان دەرانە دانا. دەتدی هەموو شوێن و چاوە چاوە، شینایی لە ناوە دەوری ئاوە. هێرۆی ڕەش و سوور گوڵی شەق و گەش، لاسابوو لە خۆشدڵ و بەخت و ڕەش. ژوانی زین و مەم لە باغی میردا. ئەو ئاسکی نیچیری ڕاوکەری خەم، چاوسوور و تەڕی نەدیتنی مەم، ئەو تازە نەمامی باخی جوانی، سیس و کزی دوور لە باخەوانی، پەیوەندی ئەوین بە کۆت و زنجیر، مامزێکی مەمی دەکردە نێچیر. ئەو ڕۆژە کە دەرچوو کاکی بۆڕاو، شۆفار و نەیار بڕان لە بەرچاو، نێرینە نەما لە باخ و ماڵا، خەرمانی خەیاڵ لە دەوری هاڵا. تا هەل هەیە هەستە ئەم جیهانە، چەپگەردە نەسازە بێ وچانە، تا دەرفەتە سەیری گوڵ کە ئەی دڵ، ترسم هەیە زوو بچێ بچیتە بن گڵ، گەشتێکی بکە لە دەم دەراوێ، تاوێ لە مەلان بگێڕە چاوێ، بیستوومە هەیە یەکێ بەخت ڕەش، وەک ئێمە لە ئاخ و داخ و بێبەش، ڕۆژ ناڵە دەکات و داد و هاوار، بە خوێنی دڵی دەژی بە شەوگار، بێچارە لە دەوری گوڵ دەدا خول، ئاوارە مەلێکە ناوی بولبول، دەرمانی دڵی منی لە لایە، بیبینم و لێی بکەم تایە. وا خوایە دەڵێم بە گفت و پەندێ، ڕێم پێ بڵێ دەرکەوم لە بەندێ، خۆی دزیەوە کەوتە باخ و گوڵزار، بێ تایەن و سەرسپی و پەرستار، کەم سەیری گوڵان دەهاتە بیری، زۆرتر دڵی دەچووە گۆشەگیری، باخ بۆیە بوو چۆڵ و دوورە خەڵکە، بۆ گریە و داد و شین بە کەڵکە، باڵای وەکوو سەرووی خستە سەر گڵ، فرمێسکی ڕژاندە بن گوڵ و چڵ، مێلاقە لە تاوی پەڕپەڕی کرد، خونچە لە گەڵی بەرۆک دڕی کرد، هەر داری وەکی وی لەش بە بارێ، پشکۆ بوو هەموو گوڵی هەنارێ. لایان کە دەستی دەکرد بە باسان، خۆیان دەهەژان لە گەڵ هەناسان، لە سوێی وی لە سەر لک و لە هەر پەل، گاڵەی بوو گەڵا بە ناڵە بۆ مەل، فرمێسکی ئەوەندە ڕشت لە چاوان، ئاڵ و گەش و سوور بوو ڕەنگی ئاوان، سیس بوو گوڵ و شینکە کەوتە ناو هەش، ئاهی لە هەوا بووە پەڵە و کەش، بولبول خەمی خۆی لە بیر نەمابوو، بۆ ئەو لە پەژارە و خەما بوو. زۆر چاوی گەڕان لە دۆست و هاودەر، دای بەستە وتار لە گەڵ گوڵی زەرد، تۆش وەک منی ڕەنگ لە ڕوو پەڕیوی، تۆش ئاخۆ ئەوین دڵی بڕیوی، تێراوی هەزار پەڕی تەیاری، ئەی چیتە کە زەرد و کز دیاری، تۆش دڵ بە کوڵ و خەمی وەکی من، تۆش دیارە کە بێ مەمی وەکی من، بولبول لە گوڵی گوڵاوە کڕیار، تۆش وەک منی دوور لە دڵبەر و یار، پێم خۆشە کە ببیە هەمدەمی خۆم، دەردی مە یەکە و منیش وەکی تۆم، خوشکێکی منیش وەکو گوڵی سوور، دڵداری گەیشت و ما لە من دوور، من ماوم و بولبولێکی داماو، بۆ یەکدی جگەر بڕاو و سووتاو، بێچارە و چارەڕەش وەکو ئەو، ڕەنگ زەردم و ڕۆژ و بەختمان شەو، هەر جارێک کە بمدیایە تەنیا، بڕیارە گلەم نەبێ لە دنیا. بەشی نۆزدەیەم لە پەرتووکی مەم و زینی خانی. مەمیش بەرەو باخ دەڕوا. چی دێتە سەرت لە ڕاست ئەگەر چەوت هۆیەک هەیە دێتە ڕێ بە هەڵکەوت دوو یار هەیە دڵسووتاوە بۆ یەک لە پڕێکی بۆیان دەڕەخسێ هۆیەک ڕێکەوتی دەبێ و دەگەن بە دڵخواز نیازیان چییە تووشی دێن لە ڕێباز مەم هێندە لەشی گرانی ئازار ڕۆژێ کە نەمابوو کەس لە ناو شار کەوتە سەری بیری دینی زینێ بیماری نەیهێشت گڕەی ئەوینێ. هەستی نەدەکرد بە لەش بە باری چاک بوو بە هەوای دیداری یاری شێواویێ کەوتە ناو دەروونی دەرچووبوو لە دەستی دەرنەچوونی. ئاواتی دڵی دەچوو لە پێشا وەک خدری نەمر دەسی دەکێشا. سەرچێژ بوو دڵی پساندی هەوسار هێدی نەبوو تا گەیشتە گوڵزار. زینێک کە بە ڕۆژ و شەو دەم و ژەم گیرا بۆ ناو تەمی خەمی مەم. دەیویست هەر ئەوەند بژی بە ژینێ جارێک بە تەنێ مەمی ببینێ. ڕوانی لە نەکاو مەمەو لە دەر هات وا داری هومێدی بۆ وەبەر هات. عیسا گەی بۆ نەخۆشی حەستەم بورایەوە دڵ گرێ درا دەم تاساو تلی دا دڵی و سەری خول پێسیری دڕی لە تاوی بولبول بێ هێز و توان کەوت بە بێ هۆش سەر چیمەنی کرد بە بەژنی گوڵپۆش. مەم هات و لە گوڵ خشاندی چاوێ وێستا لە پەنای وەنەوشە تاوێ ئەی گوڵ وتی گەرچی نازەنینی کوا وەک پەڕی کوڵمی سووری زینی لاوچاوکی هەچەند وەنەوشی پەڕگەش ڕێت ناکەوێ بچیە پاڵ کەزی ڕەش هۆ بولبول ئەگەرچی دەردەداری سووتاوی گڕی گوڵی بەهاری تاقە گوڵەکەم لە گوڵتە گەشتر خۆشم لە تە بەخت و چارە ڕەشتر دڵداری بەڕاستی منم من بێهودە ژیانی خۆت دەکەی ون گوڵ هەر نە یەکێکە سەدهەزاران دەڕوێن لە زەوی هەموو بەهاران هەر دڵبەرێ چەشن و جۆری زۆرە بێ نڕخە هەچێکی زۆرە بۆرە هەرچیە دەچی گوڵ و گوڵوکە هەر جاییە گوڵ گەڕۆکە سوکە ئەو سورە گوڵەی کە من بژاردم داومێ دڵ ئەوینی پێ سپاردم وێنەی لە جیهاو نیە یەکی تر ناوی بێ زەوی چەشنی زینێ چیتر دڵداری گوڵێکی واو کە نەمرێ چ بکا و بە چ بارێ چاری دەکرێ؟ سەرجێژ دەگەڕاوە بە دەم گرینێ لە پڕێکی گەیشتە بەژنی زینێ. ئەو زینە کە بووی 200 پەرستار ئەو بەژنی لە پەلکی گوڵ بە ئازار خۆی داوەتە سەر گیاوە بێ هۆش تۆمەز لە مەیی ئەوینە سەرخۆش. ئەو گەوهەری بێ هەواڵە لەو شوێن بەرچاوی کەوت مەمی جگەرخوێن لەرزی وەکوو ئاو چوو لە سەر هۆش پێڵووی چەمی بوون لە زینێ پاپۆش فرمێسکی پەڕینە لاقی زینێ دارگوڵ وەگەشاو بە ئاوی ژینێ ئاونجی تکاند و خونچە پوشکووت زین ژیایەوە مەم بە تیری ئەنگووت بڕوای نەبوو چاوی مەستی زینێ پێی وابوو مەمی بە خەو دەبینێ، هەر تاکو مژی گومانی لاچێ، ویستی دەمی تەڕ بکا بە ماچێ، خۆی هێشتە گەلێک نزیک نەکردوو، بۆی ژیاوە نچیری نیوە مردوو. چۆن ژینێ گەیشتە مەم کە هەستا، زینی لە تەنیشت و دەست لە دەستا، لە خۆشییەوە هەردوو گێژ و وڕمان، بێ ورتە و لاڵ و پاڵ و کڕمان. داخواز بە دڵە و بەڵێن بە چاوە، تا کاتێ گرێی زمان کراوە، ئەمجارە بە گازنان و نازان، بەر بوونە گلە و نیاز و ڕازان. دیتیان گلەیی لە دەردی دووری، بێ بەهرە بوو کاتی پێ دەبووری، با دەستێ دە بەژنی یەک وەرێنین، ڕیشەی کوڵ و کۆ لە ڕەگ دەرێنین، دووی تازە نەمام لە یەکدی هاڵان، تاڵانە مژینی لێو و خاڵان نۆشیان مەی دڵتەڕی لە لێوان نەژمارە لەوێ هەبوو نە پێوان کوڵم و چەن و لێو و سنگ و گەردن هەر یەک دەم و دەستی بۆ دەبردن سەر بوونە گران لە سووکە ماچان هەر دەرد و کەسەر بوو دادەپاچان زین ببووە گڕاگر گڕێکی حەستەم پڕ تین و دەئایسا لەبەر مەم مەم ببووە پەپوولەیەک مەرگ کڕ پەروانە بوو خۆی دەخستە سەر گڕ بێ گوێزنەوە ئاشکرایە جێ و شوێن زۆر خۆشە تلانەوەی لە سەر نوێن لەو باخە هەبوو چ سەرسەرایەک ئاوێنەیی جەم جیهان نومایەک مام پیاد مەم پیادە و زین لە باوەشی مەم وا دەستە ملان و دەم لە ناو دەم سەرکەوتن و گەینە شانشینان هەڵچوو گڕی دڵ لە دڵ بەتینان زین وا دەمی مەم دە بمژە لێوان مەم وا مەمی زین دە بوگشە سێوان با چاو بە بەفر کەوێ لە سەر سنگ با پڕ ببێ قوڵکی مل بە ئاونگ خوێی گەردنی یەکتری بنۆشن مەست ببن و لە شەرمێ چاو بپۆشن. تۆڵەی دەمی دووری سێندراوە هەر نوێژێ کە ڕۆیبوو گەڕاوە. ئەم نوێژە کە ماوس دەچێتە جێگەی هەڵدەگرێ سەرت بچێ لە ڕێگەی ئازاد ببوو لەش لە پێ هەتا سەر بێجگە لە نێوانی چۆک و کەمبەر پاوان بوو نێوانی ڕانی و هەردوو پاسداری لە پاکژی لەسەر بوو دڵداری بە ڕاست و پاک و خاوێن چاوی تەڕ و سوور دەبێ نەداوێن ژەنگ ناگرێ هەرچی زێڕی چاکە پیس نابێ کەسێ بنیچە پاکە جوانی و بەهار و باغ و دڵبەند یەک بۆ یەک یەکێ هێندە ئارەزوومەند نەخوازە ئەوین وەها ببێت زاڵ ڕۆژێک هەڵێ ڕۆژێک هەلێ هەڵکەوێ بە چەند ساڵ چۆن پەسنی بدەم دەبێ چ بێژم تێ ماوم و کاس و گێژ و وێژم. میر و ڕاوکەر بەسەریاندا دێن. مەیگێڕ نەچی دەست لە ئێمە بەردەی، سەرخۆشم و مەست بەڵان بە بێ مەی. مەستی کە گەیشتە نازەنینان، ورتاندی لە من دەمی برینان. هەرچەن بە ڕواڵە مەی پەرستین، ڕاستی بە مەیی ئەوینە مەستین. سەوداگەر و مەستی دەستی تۆ نین، مەستی مەیەکی لە مێژی کۆنین. ئەو مەی نە بە ڕەنگ و بۆ دیارە، ئەو مەی لە جوانی کردگارە. دڵمان بە خوداوە بەستراوە، هێشووی مە لە باغی ئەو چناوە. مەی گێڕدەوەرە لە ڕێی خودادا، بۆم تێکە پەژارە دەین بە بادا. لەو بادە کە دەتگەڕان دوێنێ، سەرخۆشی هەتا هەتا دەمێنێ. بێهۆشی تیا سەرەونخوونە، بە پریشکێ دەروون هەمیشە ڕوونە. هەر تاقە قومێکی لێ بچێژم، یەکجاری خەم و خەیاڵ بنێژم. لادەم لە سەرم سەر ئێشی دوێشەو، وشیار بمەوە لە گێژی و خەو. هۆشم لە دەسم نەچێ وەکوو مەم، مەرگم بەسەرا نەیە وەکوو هەم. ڕۆژی تەمەنم گەیشتە ئێوار، ئاگام نەبڕێ لە خۆم بە یەکجار. هیوای دڵی ژار و هەرزەکارم، جێگاویە هەبێ کە لێی وەشارم. ئێوارە کە میر لە ڕاو گەڕاوە، لەو باخە بە لەشکر و سوپاوە. فەرمووی بە هەواڵی دیوەخانێ، با دا ببەزین بدەین وچانێ. لێدەن کەڕەنا و دهۆڵ و شەیپوور، ئاهەنگ بگەڕێ بە ساز و سەمتوور. بەریان دەنە مێشە ئاسک و گۆڕان. بریان ببێ بۆ ما سنگی پۆڕان. هاوپیاڵە و بادەگێڕ نەکەن ڕەو. بەزمی مە لە کۆشکی باخە ئەمشەو. دیتیان دەر و پەنجەرەی لە سەر پشت. پرسیارێ دەهاتە سەر دەمی گشت. کێ لە سەر و ژیان بووە زویر. پێی ناوەتە کۆشک و سەر سەرای میر. ئەو دڵتەر و دڵسووتاوی یەکتر، گیرۆدەی بەند و داوی یەکتر. لەو بگرە و بەردە لەو هەرایە، لەو زرم و کوت و زەنا زەنایە. وشیار نەببوون پێیان نەزانی، گوێبیست نییە مەستی کامەرانی. میر ڕاستەخۆ کەوتە شانشینێ، جێژوانی مەمی هەژار و زینێ. گوڕاندی کە کێ لە ژین بووە تێر، وێراوێتی پێ بنێتە جێی شێر، تاریک بوو نەکاری کەس ببینێ، کوژرایەوە تیشکی کوڵمی زینێ، مەم چوو لە نوێنێ پاڵی داوە، زینیشی وەشارد لە ژێر عەباوە. بە چرا دەر و ژوور کە ڕوون کراوە، بە کزێکەوە مەم وەرامی داوە، بمبەخشە نەخۆش و بێ بڕەستم، هیچ هێزی ئەوەم نییە کە هەستم. گەورەم تۆ دەزانی چەند نەخۆش بووم، تا دوێنێ بە دوور لە بیر و هۆش بووم، ئەمڕۆ کە ئەتۆ دەچوویتە ڕاوێ، من خۆم نەدەگرت لە جێگە تاوێ. مەم شۆڕەسواری پێشڕەوی میر، بێبەش بێ لە گەشت و ڕاو نێچیر. سووتا جگەرم نەما سرەوتم، پەتیارە و شێت وە چۆڵێ کەوتم، شل بوو لە پڕێکی هێزی ئەژنۆم، خۆم دیتەوە وا لە باغەکەی تۆم. بێ ئەرکە نەخۆش وتی بە مەم میر. تووشت نەبوو هیچ بە تووشی نێچیر؟ میرم وتی و تووشی مامزێک بووم، چۆن مامزێ تووشی دڵ دزێک بووم. سەر مێگەلی پۆلی چاو کەژاڵان، ڕەوتی دڵ و هۆش دەبا بە تاڵان. بۆی خۆشی دەدا بە ئاسشی چینێ، چم دی وەکوو من چ کەس نەبینێ. دەیڕوانی هەچەند بە نیوە ئاوڕ، جەرگم دەتوا دڵم دەبوو سڕ. پێم وابوو فریشتە بوو نە ئاسک، لە کوێ هەیە ئاسکی هێندە ناسک؟ پێش پێی تۆ لە ناو هەمێزی من بوو، پێش پێی تۆ لە ناو هەمێزی من بوو، تۆ هاتی و ئەو فریشتە ون بوو. تاجدین لە وڕێنەکانی زانی، زین گەیوەتە ئێرە بۆ ژوانی، مەم شێتە وتی هەڵەی بپۆشە، نازانێ دەڵێ چی زۆر نەخۆشە، با لەو بگەڕێین ببێتە ئاوهەنگ، با مەی بگەڕێت و دەنگ بدا چەنگ، با تاوێ بە بادە سەرگەرم بین، بۆ دەردی ئەوینێ دڵ نەرم بین. برای چاک بۆ ڕۆژی تەنگانە بەکارە. ئەو جۆش و خرۆش و بەزم و ئاهەنگ زۆرتر مەمی کرد زەبوون و دڵتەنگ، تاژدین دی کە مەم گەلێ کەساسە، لێی پرسی بە چاو برا چ باسە؟ مەم دەستی لە ژێر شمەک دەرانی، بسکی ڕەشی زینی دانیشانی. پاپووکەیەتی لە پشت مەمی ژار. پاپووکەیەتی لە پشت مەمی ژار، جووتێ کەزی ڕەش وەکوو دوو شامار. دی کارەکە گەند و نالەبارە، بۆ ڕۆژی وەها برا بەکارە. هەر لاق و دەسێکی بوو بە باڵێ، هەرچی زووە خۆی گەیاندە ماڵێ. ئەستی وتی ڕەنگ لە ڕوو نەماوی، کێت دوژمنە چیتە داشڵەژاوی؟ تاجدین وتی ماڵ دوژمنی من کۆتێکە لە پیل و گەردنی من، سەرمایی گەورە و گرانم، بیبیلەیی هەردوو چاوەکانم، مەم بوو ئەو زین لە جێژێ کەوتوون، سامانی مە گەر نەچێ ئەوان چوون، گەر ئاگرێ بەرنەدەینە خانوو، بۆ چاری ئەوان نەما بیانوو، ماڵ بۆ من و بۆ تۆ کۆرپە ساوات، ئەم پیاوەتیەم دەویست بە ئاوات، بیستوومە کەسانی خانەسووتاو، ئاگر دەکوژێننەوە بە هۆی ئاو. من ئاوی بەڵا دەری براگر، ئەمشەو دەکوژێنمەوە بە ئاگر. ماڵ ئاگری گرت لە سەر هەتا خوار، تاجدین ملی نا لە داد و هاوار. خزم و کەس و کار و هۆز و هاواڵ، یەکجێ هەموو بازی دا ڕووە و ماڵ. هەر کەس کە لە باغ و سەر سەرا بوون، تاقێکی نەما بەرەو هەرا چوون. مەم مژدە دەدا بە زین کە تاجدین، بڕوانە کە چی لە بارە کردین. دەریای خەمی لێ وشک هەڵێناین، بە گڕێکی لە دۆژەهی دەرێناین. تۆ هەستە بچۆرە کۆشکی شایی، من تووڕ بدە ئاگری جودایی. تاجدین هەچی بووی هەمووی سەروبەر، لە شمەک لە بەرگ لە خشڵ و زەمبەر، لە پیاوەتیا کە گشتی دانا، ما ناوی نەمر لە ڕووی جیهانا، لە دڵی خۆ دراو دەراوێ کاکە، لە دڵی خۆ دراو دەراوێ کاکە، کارت کە هەیە بە ناوی چاکە، قالۆچە وەکوو دەکەن شیاکە، گەر پاکی، نەپاک لە خۆت جیاکە. بەختی کە دراو ببەخشە بیخۆ، دەیبەن کەلەپوور گران بە فیڕۆ. ئەو کاتە گیان دەچێتە باڵا، نە دراو نە شمەک بە دەستی واڵا. بازاڕی ئەویش وەک ئێرە وایە، هیچت نەبێ چت لە دەستی نایە. کەی نرخی بەهەشتە دوو وتەی ڕووت، کەی ڕێ هەیە بچتە پێشێ نابووت. خۆشیت گەرەکە لە ڕۆژی دوایی، خۆشیت گەڕەکە لە ڕۆژی داوی پێش بارێ بەڕێکە تاکو ماوی یان بەختی بکە لە ڕێی هەواڵان پاش مردنی خۆت دەچێ بە تاڵان تاژدینی چ خۆشە هەڵکەوێ بۆت ناوێکی نەمر بسێنی بۆ خۆت دەستت کەوێ دۆستی ڕاستەقینە هێژای هەموو گەنجی سەر زەمینە. بەشی بیستم لە پەرتووکی مەم و زینی خانی. ڕازی دڵداری زینی و مەم بە گوێی میر دەگا. شای پایە بڵندی خۆشەویستیی خونکاری جیهانی دڵپەرستی، ئەو سەروەری خێوی تەخت و بەختە، ون بوونی لە چاو شتێکی سەختە، وەک ڕۆژ کە لە ئاسمانی چوارەم لەم جێگە و ڕێگە دوورە هەردەم بێ بەرگر و پەردە تیشکی داوێ، کام چاوە نەبینێ تیشکی تاوێ، دڵداری خۆر وەکوو برانە، شێرانەوەیان گەلێ گرانە. تیژباڵ دەفڕن نێوانی دەبڕن، لەمپەر دەپەڕێنن و پەردە دەدڕن، ڕازی دڵی زین نهێنی مەم، هەر هێندە ژیا کە هاتە سەردەم، بلوێری شڕی زمانی ناساز، ئاوازی دەدا لە چۆڵ و ڕێباز. لەو جووتە وەها بڵاو ببوو دەنگ، بەو بوو گەڕی کۆڕی بەزم و ئاهەنگ، لەو مۆم و پەپوولە بێ بەرەو بوون، بەر هەر وتووێرەیەک هەر ئەو بوون، وەک شەوچەرە بوو لە دیوەخانان، دڵخۆشکەرە بوو لە نێو جوانان، دووی دوور لە هەموو گوناه و سووچێک، ناویان چووە هەر کەلێن و سووچێک. هەر زارێ وەکوو بنێشتە خۆشە، دەیجوو لە هەموو کەنار و گۆشە، هەر ڕازێ کە جارێ کەوتە زارێ، وا بزانە کە کەوتە زاری شارێ. وشتر نەبەسیبوو بارگرانی، وا زەنگوڵەشی خرا ملانی. بێکار و زمان شڕ و نەزانان، منداڵ و ژنان لە دەرک و بانان، گفتیان گوڕ و وڕکە زۆر و کەم بوو. دڵ پێکەوە بوونی زین و مەم بوو. ببووە سەر و بن لە بەند و بەیتان، تا تەنییەوە گەییە بەکری شەیتان. دەستەوبەجێ ڕێ و ڕێ نەبوو گیر، نووک و بەدی نایە بەردەمی میر. میر پرسی کە چۆن دەزانی وایە، بۆم دەربخە لەو گڵۆڵە تایە. بۆم ڕوون کەوە بیخەرە بناوان، چۆنی بگرین بە سووچ و تاوان. هاسانە وتی بنێرە مەم بێ، تاق ببنەوە خۆت و ئەم لە یەک جێ. شەترەنجێ بکەن لە مەرجی دڵخواز لێم ڕوونە کە دێنە ڕوونی و ڕاز دۆڕاندت و برتەوە لە جێوە لێی پرسە بڵێ دڵت بە کێوە ئازایە نەترسە پاڵەوانە سینە و دڵی پاکش و جوانە دڵدارەکی ڕاست و بێ درۆیە دەیڵێ کە دڵی لە خۆشکی تۆیە خۆت ئەو دەمە خێوی بیر و ژیری خاوەن دەسەڵات و بەند و ژیری. خونکار وەکو ماری ژەهردارن جوان دیاری دەدەن لە بن نەیارن ماچت کە دەکەن بترسە ژەهرە زیانیان پترە لە سوود و بەهرە خۆت تخونی مار نەکەی کەم و زۆر مار مارە چوزە و سپی و ڕەش و بۆر هەرچەندە لە لای بە نرخ و نازی پێک بێنێ هەچیکی لێ بخوازی تۆزێک لە گەڵت دڵی کە گۆڕا جێت چا دەکرێ لە تەنگی گۆڕا. نەخوازە کە پیس و دووزمانیش لای بن چ دەکەی لە چنگ ئەمانیش ئەی خوایە نەکەی نزیکی سەردار نە پیاوی هەژار و پاک نە بەدکار. میر و مەم شەتڕەنج دەلەیزن. شاسواری بناری خاوەرستان خوای بەرز و بڵیندی ڕۆژپەرستان ڕۆشن کەرەوەی بەژ و کەژ و کۆ کاتێ کە وەسەر کەوت لە ئاسۆ تیرێژی کە ڕشت و دابەشی کرد دەوری شەوەزەنگی دا و کشی کرد مانگ بەو کشە ماتە کۆی ستێران وەک پیادە لە گۆڕێ هەڵوەژێران میر ئەو شەوە چەشنی شێری زامار هەر جینگڵ و پێچی دا وەکوو مار شەوگاری گەیاندە ڕۆژ بە بێ خەو خەم کەوتە دڵێکی خەو دەکا ڕەو شای تاوێ کە هاتە سەر زەمینێ شای ئێمە گەیشتە شانشینێ فەرمووی ئەوی نۆکەری بەکارن هەرچی لە چەک و شمەک تەیارن کێ دەست کەرەوەن هەڵی بژێرن دەورەم دەن و پاسی من بدێرن ئەمڕۆ دەمەوێ بەسەر مەما بێم با بزانێ کە ئەو چییە و ئەمن کێم. بۆم بانگ کەن و نابێ پێ بزانن تاجدین و ئەوانی سەر بەوانن مەم دی لە تەلاری میری دووڕەنگ ڕازایەوە کۆڕی بەزم و ئاهەنگ هەر جێ پڕی خۆش و بۆنی خۆشە مەیگێڕ ئەڵێ خۆش بە مەی بنۆشە پاش تاوێ بە مەی کە سەرگەرم بوون شەرمن کە بە بادە بێ شەرم بوون هیچ دوانێ نەما لە دێ و لە درنج کێشای وتە تا گەیشتە شەترنج ڕووی کردە مەمێ ئەگەر بخوازی ویستم لە گەڵم بکەویە بازی. ئامرازی لەیستنت لە پێشە کێشەی من و تۆیە دەست بکێشە. کێ بردیەوە مەرجی ئێمە وابێ هەرچی بیەوێ دەبێ ڕەوا بێ. لاوێکی لە لا بوو میر چ لاوێک ئازا و بە کار و خێوی ناوێک. ڕۆستەم دەستی بەسترابوو لای ئەو، بۆ جوانی نەبوو یەکێکی تای ئەو. سەرتۆپی کوڕان و ناوی گورگین، مەرد و بە ئەمەک گران و سەنگین. هاوبازی و هاودەمێ مەمێ بوو، هاوشادی و هاوخەمێ مەمێ بوو. زانی چییە خۆی گەیاندە تاجدین، تاجدینی وەکوو پڵنگی بە برین. ئاگای بە عارف و چەکۆ دا، هەر شێرە چەکی هەرای لە خۆ دا، ڕازاوە کەمەر بە خەنجەر و شیر، دڵگیری برا گەهانە کن میر. لەم هاتنە مەم دووبارە بوو گەش، مۆرەی لە دووبارە بوونە دووشەش، ئەسپ و ڕخ و فیل لە دەرکە هاتن، دیان میر و وەزیر و شاشی ماتن، مەم دیارە لەوازی کاری سازە، میر بۆیە دەڵێ دوو دەستی تازە، ئەم دەستەشی بردەوە دەمەو جار، دیتی لە ڕوانگە بەکری شۆفار، وازی نە لە پەنجەران دیارە، چاو دڵی چاوەنۆڕی یارە، ڕۆژێکە لە مانگ دەگیرێ چاوی، بڕوانە چ داوێ کەوتە داوی، کایە وتی میری من بەجێیە، نابەیتەوە تاکو مەم لەوێیە، با جێگەی خۆی بە تۆ وەگۆڕێ، لێم ڕوونە دە دەستی مەم دەدۆڕێ. میر گۆڕیەوە جێ بە جێی مەمی ژار، جێگەی مەمێ کەوتە ڕووبەڕووی یار، هەر چاوی مەمێ کەوت بە ڕووی زین، گورجێ لە دەستی چوو فیل و فەرزین، چاو بڕکە بە جۆرێ هۆشی گۆڕاند، ئەسپی بە پیادەیەک دەدۆڕاند. لەو دیمەنە مەم وەها ببوو مەست، هۆشی نەبوو دای لە دەستی شەشدەست. ها مەم وتی میر دەبێنە دڵخوام، فەرموو چ دەڵێی وتی لە ڕێدام. فەرمووی نە شتێکی وایە دڵخواز، ویستم لەگەڵت ببم بە هاوڕاز. ڕازی دڵی خۆت کە ئاشکرا کەی، لای ئێمە گرێی دڵت ڕەها کەی. کێت دڵبەرە کێ دڵت لەسەریە، هەر کێ بێ فریشتە یانە پەریە هەر ناوی بهێنی بۆتی دێنم گەر خوایش و زۆرە بۆت دەسێنم هەل هاتووە دیتی بەکری بەدفەڕ قەل هاتە قڕین و کەوتە سەر گەڕ هەر کەس وتی یاری مەم بناسێ واقی وڕ ئەبێ و سەری دەماسێ زۆر بۆ مەمی چارە ڕەش کەساسم لەو ڕۆژەوە دیومە هێڕ و کاسم بێچووە قەرەج جێکە لێو کوتاوە کرمە و لە قوڕم دروست کراوە بەژنی وەکو داری ژەقنەبووتە وەک سەلکە بزووتە ڕووتە پووتە ڕێی ناکەوێ تۆی ببی بە داخواز تووشم دێ هەزاری وا لە ڕێباز ئەو تەوسە شتێکی وای لە مەم کرد تاس و وڕی کرد لە هۆشی دەربرد. گەورەم وتی ڕاست نییە درۆیە، هەڵبەستەیە گفتی سەربەخۆیە، ئەو شۆخە کە بوومە تۆزی ڕێگەی، شازادەیە شانشینە جێگەی، هێلانە بڵندە توخمی پاکە، ڕووناکییە نەک لە ئاو و خاکە، بێ هەمبەر و وێنە نازەنینە، شانازی زەمینە ناوی زینە، ئەو گوتنی نالەبار و ناخۆش، کینە و ڕقی میری خستە سەر جۆش، گوڕاندی لە پۆلی دەست و پێوەند، بۆ نایخەنە بەند و بیکەنە پەند؟ خوێخۆرێ کە ئەشکنێ نمەکدان، زیندانی دەوێ لە تەک شەتەکدان. 200 کوڕی پاڵەوانی حەستەم، یەکجارە هوروژمی کردە سەر مەم. تاجدین و چەکۆ و برای لە دوو بەر، هەستان وەکو شێر و دەست بە خەنجەر. وتیان گەلی نۆکەران بوەستن، چۆن ئێوە دەسی مەمێ دەبەستن؟ بڕواننە مە خۆ نە گێژ و کاسن، خۆ و هێز و گوڕی مە باش دەناسن. هەر یەک لەمە بێ و لە ئێوە بێ 500 هەر یەک لەمە بێ و لە ئێوە 500 دەوکەین بە دەمی دەبان لەت و پەت تا ماوە تنۆکی خوێن لە نێو ڕەگ یاریدەدەری دەبین و کۆمەک هەر کەس لەوە چەپ لەمەم بنۆڕێ گۆڕ گۆڕیەتی ڕێ لە خۆت نەگۆڕێ میر سەروەری گشتە خێوی فەرمان گفتی وی لە بانی چاو و سەرمان خۆی هەرچی لەمەم بکا ڕەوایە گیان و سەری مەش لە دەس ئەوایە دەس بەستە و بەی دەسین لە بەر میر وا گەرن و پیل و پێ و زنجیر میر بەستی بە دەستی خۆی دەسی مەم تاژدین بەری چاوی گرت تەمی خەم چاری چیە میرە خاوەنی کار نان خۆریەتی چۆنی بێت بەرەنگار خونکار مەمی دایە دەستی دژدار زیندان بووە جێگە بۆ مەمی ژار ئەو شارە هەموو جوان هەتا پیر بۆ گرتنی مەم پەشێو و دڵگیر لەو ڕۆژە لە هەر کەس و لە هەر کوێ هەر تووک و نزا دەهاتە بەر گوێ. مەم لە گرتووخانەدا بۆتە چلەکێش. بڕوانە لە ڕووی گەڕانی گەردوون، جارێک بزەیە و دە جار گرژ بوون، هەرچی کە بڕێک بڕە و پەیا کات، گورجێ دەیەوێ دە خاکی ڕاکات، نزمە و هەچی بەرزی سەر زەوی بێ، پێی خۆشە کە چەشنی وی نەوی بێ، نابینی کە ڕۆژی سەر زەمینێ، هەر ڕۆژە دەخاتە خۆرنشینێ، چەوتە دزە لارە خوارە دووڕوو، وا هاتووە وا دەبێ وەها چوو، نەخوازە نەیاری دڵ تەڕانە، هەر ئێمە دەهێڕێ لەم گەڕانە. دڵمان دەگرێ بە داوی نازان پێخوستی دەکا لە بەر بەرازان پێشان بە هومێد و شاد و خۆشین پاشان لە دەستی زووخاو دەنۆشین مەم دەگرێ بە داوی بزشێ زینێ ڕۆی دێڵێ لە چاڵ و ژێر زەمینێ ئەو چارەڕەشی کزی بەخت کەم بێ دۆست و هەواڵ و یار و هاودەم ئەو بولبولی وێڵی دەشت و چیمەن زیندانی ڕەشی کرا نشیمەن هاوڕازی خەم و کوڵ و کەسەر بوو زیندان نەبوو گۆڕی تەنگەبەر بوو تووشی ببوو دەردی گۆڕەشارێ هەر تاوە هەزار چەلان نەجارێ چاڵ لێی بووە چاڵی مانگی نەخشەو ئەو مانگە دوو حەوتە بوو بە یەک شەو. بێ خواردن و خەو لە ڕەنج و ئێشا. بووە گۆشە نشین چلەی دەکێشا. دەروێش کە کروشمە کا لە قوژبن. دۆستی نەبێ هەر شتێک دەکا ون. جارێک وەکو خواپەرستی بە نیاز. گا گا وەکی دڵتەڕان بە دڵخواز. هەر تاوە لە گەڵ کوڵی گرینێ. بەو وێنەیە ڕووی دەکردە زینێ. ئەی بەندی دڵ و چرای دەروونم، ئەی بەستە بە تۆ نەبوون و بوونم. مەزنیت و لە ڕاست گەدا بە فیزی، ناپرسی لە ئێمە چی تەزیزی؟ لە دڵم دەدڕی کراسی ئارام، گیرۆدەی تۆم و نایەیە لام. لەیلێ وەرە شێتی خۆت ببینە، چاوی تەڕ و سوورە ژینی شینە. شیرین تری شیرنێ کەمێک داد، یادێک بە دڵت بگا لە فەرهاد. دنیا کە لە من بووە بە زیندان ئەمڕۆ بە تەنێ منم موسڵمان. فەرمایشی خۆشەویستی خوایە فەرموودەی ئەو دیارە وایە. دنیا کە بەهەشتی گاورانە زیندانی دڵی بە باورانە. هەرچەندە دڵم گەلێک پەرۆشە چونکە لە ڕێگەی تەدایە خۆشە. سوێندم بە دوو لێوی تەنگ و ئاڵت بەو بڵکی ڕەشت بە وردە خاڵت سوێندم بە بەری بەیانی لاجانگ بەو هەنیە کە شۆخ دەدا بە ڕووی مانگ سوێندم بە دوو چاوە مەستەکانت سەد جاری بە شێوی ناو مەمانت سوێند بەو بزەیەی کە دێتە لێوت سوێندم بە دوو مەمکی شەکرە سێوت سوێندم بە نەمامی بەژن و باڵا سەد ساڵی تریش بژیم لە چاڵا تا ماوە هەناسەیەک دەزانم تۆ ناچیە دەرێ لە ناو ژیانم لەو بەندە کەوا شەتەک دراوم پێت وا نەبێ لێت هومێد بڕاوم ڕۆشم کە بەرن بە ناخی گڵدا دەرناچێ هومێدی تۆم لە دڵدا. هەرچەندە کە میر بەسەر منا هات، ئەمجارە بەلانی دوژمنا هات. بێجێ نەبوو زۆر سپاس کەوابوو ئەو جلنە بە بەژنی من بڕابوو. شازادەی و من گەدا و هەژارم، چۆن ڕێم دەکەوێ ببیتە یارم؟ تۆ ڕۆژی بە تیشک و من گڵی ڕەش، من چقڵ و دڕوو ئەتۆ گوڵی گەش. تۆی تازە نەمامی باخی ژینێ، تۆی گەوهەری شەوچرای زەمینێ، مەم سیسە پەپوولەیەک لە پڕدا، ویستی کە بسووتێ خۆی لە گڕدا. تۆ مانگی گەشی و لە بێبەشی من، دادەڕزێ بە تیشکی تۆ لەشی من. من لولوپەڕ و ئەتۆی هەتاوم، لێت دوورم و نوقمی ئاوی چاوم، با یادی گوڵم دڵم دەرێنێ، دڵداری هەزار ئەوەندە دێنێ، با بڕزێ لەشم لە گرتووخانە، ئەسرین لە گلێنە ببنە تانە، دەروێشم و ئەشکەوت نشینم، دڵخۆشی ئەوینی ڕۆیی زینم. مەم بەرلەوە بمرێ مردنی دی، ئەم مردنە ژینە مردنی چی؟ پا ببووە کەوتە ڕێزی پا ببوو پا ببووەوە کەوتە ڕیزی چاکان، دەرچووبوو لە چینی ئاو و خاکان. تیشکێکی گەیشتە ناو دەروونی، ڕوونی دڵی ببووە ڕێنموونی. هێشتا چلەیەک نەبووبوو تێپەڕ، سەرپاکی گومانی بوونە باوەڕ، سوور بوونەوە بۆی شتی نهێنی، ڕاستی وەڕێ هات و کەوتە شوێنی، هاویشتی لە دڵ ئەوینی تێکوڵ، گوڵ هاتە بەری لە باتی پێکوڵ. گیان باویەتی چی لە لاشی پووچەڵ، گەپجاڕی مناڵە داری کۆتەڵ. گوڵگەشت و بەهەشت و دەشت و چیمەن لەو چاڵەوە بۆی ببوونە دیمەن، دار و دەوەن و چڵ و چیا و کەژ، بێ گیان و ژیاو لە ئاو لە سەر بەژ، هەرچی کە بە دڵ لەوی دەنۆری، هەرچێکی بە بیری یا دەبۆری، زینێکی دەهاتە پێشی چاوان، دڵداری بە ڕاستی ڕاستە ئاوان. ئەستێرەگەری دەکرد لە چاڵا، چارەی ڕەشی خۆی دەدی لە خاڵا. بەشی 21 لە پەرتووکی مەم و زینی خانی. زین گلەیی لە گەردوون و چارە ڕەشی خۆی دەکا. ئەو زینی بە داوی دڵ گرفتار ئارامی لە لا نەما بە یەکجار تا مەم نەخرایە گرتووخانێ هیوای نەبڕی لە پێک بڕانێ لەو کاتەوە یاری کۆت لە پێ دی دەورەی دڵی دابوو ناهومێدی سەیرانگە و شانشینی دڵگیر بۆ ئەو بووە بەند و کۆت و زنجیر دوژمن بوو لە خواردن و لە خەوتن ئارای نە بە ڕۆژ نە شەو سرەوتن بێ هێز و توان و دەستەوەژنۆ هەر مەم مەمی بوو بە داد و ڕۆڕۆ دەتوایەوە بۆی دڵی ڕەقی بەرد لاواز ببوو ببووە موویەکی زەرد زەردێک وەکوو ڕەنگ و ڕووی خانی باریک ببوو چەشنی بیرەکانی گەر لێی نەدەبۆوە هیچ دەرووی ڕوون هاواری دەکردە چەرخی گەردوون چم کردووە بۆچی بوویە دوژمن تۆڵەی چ دەسێنی دێیتە گژ من مەم بووە بەشم ئەوەند بە قینی هێشتا بە منت ڕەوا نەبینی تۆ تاقە مەمێک بە زۆر بزانی لێم بدزی برادەری دزانی تۆی ئاگری هەڵدەکەی لە کوڵمەم تا گڕ بگرێ بە من دڵی مەم خوێن شیرین ئەکەی مەمێ لە زینێ تا بیخەیە بەر گڕەی ئەوینێ سوودت چوە چەنگ کەوت لە بندا ئەم قۆزە کوڕەت نیشانی من دا بۆ توشی کچێکی وەک منت کرد سوچم چ بوو پاشی بۆ ونت کرد دوو دڵ کە بە ئاگرت پروکان چیت پێ گەیی تۆ جگە لە توکان لای هەر کەسێ بەزم و پێکەنینە هەر لای من و مەم شەپۆڕ و شینە دەردی دڵی خۆت بە من ببێژە هەر ژەهرێکە پێتە ڕۆی بڕێژە. تۆ یوسپی من دەخەیتە چاڵێ. گوێ نادەیە ئاخ و ناڵە ناڵێ. بۆی تانە لە چاو و دڵ کەساسم. هەر چاوەڕوانی بۆی کراسم. من بوومە گەدایە چاو لە ڕێگا، بێ یوسپ و بێ پەنا و جێگا. یان بیری لە دەوری مەم دەهاڵا، دەم دەم دەگەڵی دەکرد سکاڵا. پێت وا نەبێ من بە بێ تۆ خۆشم، سەت هێندەی تۆ منیش پەرۆشم. ئارام نییە ڕۆژ و شەو لە دووری، سووچی منە باشە لێم ببووری. بەو خوایە کەوا لە ژووری سەرمان، دەست ناکەوێ لێم بزێک بە دەرمان. هەر ناوەکە ماوە خۆم نەماوم، بێدارییە بۆتە کاری چاوم. ڕۆژان و شەوان لە چاوی گریان، خوێناو دەڕژێ هەناوی بریان. سوێراوی سروشکە بۆتە شەونم، خەو نایەتە چاو کە بێیە خەونم. ئەو زینی کە دیوتە وا نەماوە، ژاکاو پەڕ و پەلکی هەڵوەراوە. ئەم جۆرەیە دەردی من شەو و ڕۆ، بێ تۆ ئەوە ژیانمە ئەدی تۆ؟ لەو جێگەیە کێیە هاونشینت، چۆن دەیبەیە سەر بە دوور لە زینت؟ هیچ کەس هەیە ئاخۆ بتدوێنێ، تووشت بووە یار و خەمڕەوێنێ؟ گیرۆدەیی ئێمە چۆنە بەندت، تۆش کەوتووە بار لە لێوی قەندت؟ ئەی دڵ وەرە دەر لە لەش بە بێ هەست، ئەی گیان وەرە بیخە سەر لەپی دەست، پارێزێ بکەن گەلێک لەو لەم، چوستی بکەن و بڕۆنە کن مەم، لە زمان منەوە بەرن پەیامێ، بۆم بێننەوە زوو لە مەم وەڵامێ، داخۆ لە چ دایە یاری دڵدار، ناوی منی جارێ دێتە سەر زار، داخۆ لەگەڵم تەبایە یان زیز، لەو کوڵمە گەشەی نەبۆتە پاییز، ئێستەش وەکوو سوور گوڵی بەهارە، یان وێنەی بوڵبوڵی هەژارە، کۆشک لەمە بۆتە بەندیخانێک، پێم خۆشە کە هەڵکەوێ بەهانێک، هەرچۆنێ ببێ هەلێک سەری دەم، خۆشتر لە بەهەشتە چاڵ لە گەڵ مەم، خۆزیا لە منیش قەڵس ببا میر، وێڕای مەمێ پێم دەخستە زنجیر، هەر جارەکی تر مەمم بدیبا، گوێم لێ نەبووبا ببا هەچی با، چەند خۆشە لە کاتی گیانەڵاوم، پەنجەی مەمی لێ کنێ پەلکی چاوم. تاجدین و برایانی لە بیری چارەدان. پیرێ کە لە دەردی دڵ ببوو پیر، خۆشگوفت و شیار و زیت و دڵگیر، ئاگا لە جیهان گەڕاوی شاران، گێڕایەوە سەرگوزەشتەی یاران. جیرانی مەم و گرینی زینێ، وەک ئاگرێ کەوتە ڕووی زەمینێ. هەر تیرە و هۆز و ڕێز و چینێ، هەر خێوی ئەوین و دڵ برینێ، کێ ببووە زەدەی دەسی ئەوینێ، بۆ ئەم دووە کەوتە کۆڕی شینێ. ئەم ئاگرە تەنیەوە لە لاوان، سووتا دڵی دڵتەڕان لە تاوان. پێچوون ئەوی دۆستی دوور و کۆن بوون، تاژدین و ستی مەپرسە چۆن بوون. بۆ زینێ بە دەردێ چووبوو ئەستی، گریان و شەپۆڕ بڕی بڕەستی. تاژدین کوڵی مەم بە جۆرێ گەستی، شێت شێت بوو دڵ و هۆشی چوو لە دەستی، هاواری دەبردە بەر برایان، ئێوە و دووسێ پیر و کەیخودایان. ملکەچ هەموو ڕوو لە کۆشکی شا کەین، با بۆ مەمی چارەڕەش تکا کەین. میر بەشکە نەرم ببێ بە جوورێ، لە گوناهی مەمی هەژار ببوورێ. عارف وتی ئەو لە ژیری دوورە، دەوپێچێ پلاری شەرم و شوورە. کارێکی نەیەتە چنگ بە گەرمی، بێهوودەیە نووکە نووک و نەرمی. خۆتان دڵی مەزنوو باش دەناسن، کێ بیستی بە فوو نەرم بێ ئاسن. پێک نایە شتێک لە کۆڕ و دیوان، مەیدان هەیە لێی ببینە میوان. کە بمانەوێ بۆ مەمێ بکۆشین، پێویستە کە بەرگی جەنگ بپۆشین، چوار ئاوێنە و زرێ دەبەر کەین، خود بچنە سەر و پەڕی لە سەر دەین. هەڵسووڕنەوە گورزی پاڵەوانان، بسوێنەوە دوو دەمی دەبانان. یان مەم دەبێ بێتە دەر لە ناو چاڵ، یان هەرسێ دەخەینە چاڵ سەر و ماڵ. میر ئەو دەمە باش نەهاتە پێشێ، هەر یەک لەمە شیری دەربکێشێ. تاقیان کەنەوە لە لاشی بەکرا، نەک ئەو سەگە با لە مەم چ دەکرا. ئەو بکرێ بە خەنجەران لەت و پەت، بۆ تۆڵەی مەم دەبێتە دەرفەت. میر بێت و لەسەر سەگی وەدەنگ بێ، پاداشتی کڵۆیە گاشە سەنگ بێ. هەرسێکی مە ئاشی جەنگ دەگێڕین. وەک دەنکە گەنم سەران دەهێڕین، هەرچی وتی لەل بجنرێ پەل پەل، هەر سەرکە بزووت بچێتە شاکەل، ساز کەن لە هە یەک گەرەک لە خوێنێ، کێ سەر بپەڕێنێ بیڕفێنێ، بدڕێن بپەڕێن بە شیر و نێزان، سواران و سەران زگان و ڕێزان، ئەو چڵک و گەماری زۆری زۆرێ، لا ناچێ بە خوێنی گەش نەشۆرێ، پاکەینەوە جێ لە نالەباران، بیکەینە جەژن لە ناو هەژاران، دیل بێنە دەرێ لە کۆت و پێوەند، دیلان بگەڕێ و ببێتە گۆوەند، نازدار و جوان لە سەر تەلاران، دەست و نەڕزێ بڵێن هەزاران. بۆ و بێ و ببیەن لە نازەنینان، چەپڵە و گوڵ و دەنگی ئافەرینان، تاژدین و چەکۆ لە ئەم وتارە، زانیان جگە لەو نییە چ چارە. ڕاسپاردەیەک ڕادەسپێرنە لای میر. کاتێ شەوەکی شەوی بەڕێ کرد، ڕۆژ زینی لە پشتی ئەسپی شێ کرد، ئەسپی ڕەشی شەو برایە سەر خاو، شێی زەردەیی تاوی خستە پڕتاو، گرتیە دەسی گورزە ئاگرینێ، زەرد بۆوە لە ترسی ڕووی زەمینێ، کێشای لە کەمەرگە تیخی زێڕن، نیسێ دەڕەوین لە نیسێ دەڕەوین کە خۆوە شێرن، تاژدین و برای لە گەڵ گزنگێ، ئامادەی کار و سازی جەنگێ، شمشێر لە کەمەر جگەر وەکوو شێر، کێشرانە دەرێ ئەسپ لە پشتێر. ئەسپانی ڕەسەن عەڕەب نەژادان، پێت وابوو فڕین لە خۆ حەوادان، ڕەخشان بە چەپووک و کۆڵ و سمکۆڵ، پێیان دەهەژا دڵی چیا و چۆڵ. خاریان دەدڕی و دڵی نزاران، بۆ ناشتنی جەندەکی نەیاران. زرم و کوت و هەو هەو و گوڕاندن، هەر کەس لە خەوا بوو ڕایپەڕاندن. گوتیان بە کوڕان بەرەی کەس و کار، یان بمرن و یانە مەم بێ ڕزگار، وا گەردنی ئێوە دەکرێ ئازا، خۆشی لە کوڕێکی بمرێ ئازا. تاژدین یەکی خزم و کەیخودا و ژیر، لە کوڕانەوە ڕایسپاردە کن میر، تا کەنجێ بەسی بێ زۆر و بێ داد، دۆستان کز و دوژمنان دەکا شاد، پێی وا نەبێ مەم گوناهبارە، دیلی دەستی دڵیە ئەم هەژارە. نازانێ کە پادشای ئەوینێ، دایگرتووە ڕووی هەموو زەمینێ، دڵداری لە سەر کەسێک ببێ زاڵ، چاو بەستەیە، گوێ کەڕە، زمان لاڵ. ئێمە کە لەگەڵ مەما چوارین، بۆ بەختەوەری وی چوار دیوارین. هەر چوار سەری ما هەمیشە وەک گۆ، ئامادە و چاوەڕێی شەقی تۆ. یان دەربکەوێ لە بەند برامان، یان بەکری بنێرێ بێتە لامان. چیمان لە دڵایە پێی ببێژین، تۆزێ کوڵ و کۆ بە وی دەڕێژین. نەیکا گلەیی لە خۆی دواجار، ناخۆشی ئەگەر ببێتە سەربار. میر لە بەریان دادەنوێنێ. ڕاسپاردە گەیاندی ڕاسپێرێ، جێیەک نەبوو بەکری لێوە شێرێ، بۆ کەوڵە دەبینێ ڕاوە ڕێوی، چاڵێکی دەکۆڵی کەوتە نێوی، داخوازی ژیانی شیری ڕووتە، چاری نەبوو کەوتە کلکە سووتە، میرم وتی شل بچۆرە پێشێ، نابێ دڵی ئەم کوڕانە بێشێ، زۆر حەستەمە ببنە بەر هەڵەستت، نەرمی کە نەکەی دەچم لە دەستت، فەرموو کە لە ڕێی دووچاوی تاژدین، بەخشیم مەم و ببتە هاوسەری زین، ئەم ئاگرە دامرێنە جارێ، تا چاری دەکەیت هەلێک بە بارێ، کینەت نە هەمیشە ئاشکرا کە، ئاڵۆزی بە هێمنی ڕەها کە، دوژمن کە لە تۆ پتر بەهێزە، جێ مەرگی لە باوەش و هەمێزە، پێی ناوێ کە بەرگی جەنگ بپۆشی، ژەهریان لە گەروو بکە بە خۆشی. دوو پیاڵە دەبێ هەبن لە کن میر، یەک شیر و یەکێ ژەهر دەگەڵ شیر. یەک خۆشی لە دۆستان پەیا کات، یەک ژینێ لە دوژمنان جیا کات. یەک فێنکی بدا بە تۆی لەش لەش و دڵ، یەک زیندوو بەڕێ بکاتە بن گڵ. پێک نایە چ شت بە توند و گەرمی، وەستایی دەوێ و دەهۆ بە نەرمی سووڕی شەو و ڕۆژ لە ناو جیهاندا، بڕوانە خودا بەمەی نیشاندا، تاریکییە لایە لایە ڕوونە، دایناوە لە بەرمە بۆ نموونە، کارێکی بە ڕۆژ نەهاتە بەر چنگ، پێک دێ لە شەوی ڕەشا بە بێ دەنگ، ئەو زۆڵی چرووکی دوو زمانە بۆ میری ئەوەندە ڕست لەمانە ڕێی بیری لە پێش بڕی بە جارێک خونکاری لە بارێ بردە بارێک هێنایەوە هێندە شێر و ڕێوی ڕازاندیەوە پیس دڵی و دزێوی میر ببووە هەسانی ژێر زمانی پێی دا سووەوە ئەوەندە توانی زوو باوەڕی کرد بە گفتی بەدفەڕ گەڕناسی لە بیر چوو کەوتە سەرگەڕ فەرمووی بە سپاردە بێژە تاژدین من بۆچمە بێ ئەوان سەر و ژین ئەو مایەیە بۆ شکۆه و بەختم لەو ڕایە کە خێوی تاج و تەختم ئەو هۆیە کە من بڵندە ناوم لێم ببڕێ منیش لە ژین بڕاوم گەنجینەم و هەژدیهامە تاژدین تاریکە شەوم چرامە تاژدین خۆی دانێ وەکو برابەشی من زین و مەمی ویستووە پێشکەشی بن چی خواستووە من بەجێی نەهێنم لێم زیز بووە من سەیر دەبین دەمێنم هەرچی بە دڵ و دەمی ئاوا بێ بڕیار بێ دەسە و لە جێ ڕەوا بێ ڕاسپاردە گەڕاوە کن برایان گێڕایەوە گفتی میر لە لایان شێرانی بە کینە وا نەرم بوون بۆ میر بە نزایە سەرگەرم بوون. بەکری شۆفار داوی مەرگ بۆ مەم دەنێتەوە. ئێوارە کە ڕۆژ چرای کوژاوە، پەردەی ڕەشی شەو کە دادراوە، ئاسمان وەکوو سێڵی پڕ لە پشکۆ، ئەستێرە تیا درەوشی کۆ کۆ. ئەو میری هەمیشە شاد و دڵخۆش، ئەو ڕۆژە پەرۆش و مات و خامۆش. دڵپیسی گڵاوی زۆڵی بەدناو، مەزنی بە کزی کە هاتە بەرچاو. گەورەم، وتی دامەنیشە خەمبار، کار وانییە بۆ بۆ نەبێتە بەربار. دەخوازی کە شادی بێتە داوێ، تۆ زین و مەمێ لە دڵ دەراوێ، هۆی ئاگری کێشە ئەم دوانەن، ماکەی کوڵ و دەرد و خەم ئەوانەن، گەر ڕێگە بدەی گەڕێکی واکەم، بێ کێشە مەمێ لە ناخێ ڕاکەم، ژەهراوێ لە تۆ کە لێی نەکەن سڵ، تاژدین و برای دەخاتە بن گڵ، کارێکی کە پێک دێ سووک و هاسان، پێی ناوێ هەرا و گوڕین و ڕاسان، تۆ هەستە بڕۆ بڵێ بە زینێ. مەم بۆتە خەڵووز لەبەر ئەوینێ. مەم تینووە تۆی کە ئاوی ژینی. هەتوان دەسی تۆیە بۆ برینی. تۆ خۆت هەڕە مەم لە چاڵ دەرێنە. ئەو بەندی لە دەسیە بیچڕێنە. زانیومە کە مەم گەلێ نزارە. پەروانەی ژارە چاو لە یارە. هەر چاوی کەوێ بە زینی چاو مەست. ناژی دەمێ گیان دەدا دەم و دەست. سووتاوە زوو خاڵە جەرگ و ناوی. خۆ ناگرێ لە حاندی مەستی چاوی. بەو بۆنە گیانی مەم بکێشە. ژێر گڵ بکە ماچی دەرد و کێشە. سەردار هەنە باش و کار دروستن. کەمیان ئەوەیە کە گوێ لە مستن. خۆش باوەڕ و سادەیی لە باوان. ڕێشاندەرە بۆ گوناه و تاوان. گوێ نادەنە دڵ کە زۆر بەجێیە. گوێچکەی دڵی وان بە دەستی گوێیە. بە گلێنە سپین گەلێکی چاوڕەش. پیسان بە جوان دەگرنە باوەش. باوەڕکەری پیاوی دووزمانن. ڕاست لار و خوار بە ڕاست دەزانن. چیان پێ بڵێ هەر دەڵێن بە چاوان. نایکۆڵنەوە بیخەنە بناوان. خۆڕانەگرن دژن بە چینن. هێمنایی و پشوو بە کەم دەبینن. گوێ نادەنە ڕاستی و درۆیان، زوو بایی دەبن بە بیری خۆیان، کاریان دەسپێرنە دەست چرووکان، بێ بنیچە و هیچ و پووچ و سووکان، دەزگای مەزنان کە ڕژد و بەدفەڕ، لێی کۆوە بوو، بوو بە داری بێ بەر. سەردارێک کە خێوی بیر و هۆشە، بۆ چینی هەژار دڵی پەرۆشە، باش تاقی دەکاتەوە دەراوان، دانانێ لە دەوری خۆی گڵاوان. 40 جار دەگرن چەلێکی دەبڕن، گۆشتێکی گەنیوە چۆنی دەکڕن؟ هەر کەس کە دەبێتە کاربەدەستێ، با هۆشی هەبێ و بە خۆی بوەستێ، لەو گفتی ژیانی گەل دەکەن تاڵ، با گوێ کپ و کەڕ بکا و زمان لاڵ. بەشی 22 لە پەرتووکی مەم و زینی خانی. میر بەو بیرەوە دەچێتە لای زین. زانایی شیار و ژیر و بیر ورد وای پەردە لە ڕازی میر وەلا برد شۆفار وەکوو ببۆ ڕێنموونی بەم بیرەوە چۆوە ئەندەروونی دڵداری زینی داوە تاوێ فەرمووی کوڵ و کۆ لە دڵ دەراوێ تا ئێستە ئەوی کرا بڕاوە ئازاری مەم مەمم بە هێچێ داوە بە خواری بزوتمەوە لە گەڵتان بمبورن و مەیگرن لە دڵتان ئەم کارە کە کاری سەربەخۆ بوو تۆزێکی گوناهی چاوی تۆ بوو بێچارە ئەوەندە چاوی لێت بوو هۆش و دڵی لە لا نەمابوو شێت بوو بیستم لە بژیشکی ژیر و پڕ بیر شێت چار دەکرێن بە کۆت و زنجیر ئەو میوەی کاڵ بوو خستمە چاڵێ ماوەی گەیینم گەیاندە ساڵێ خۆشتر بۆ ئێستا تێک گەیشتن جوێ نابنەوە کاتێ پێک گەیشتن وا ئێستە کە بوونە یەک دڵ و گیان بۆ یەکتری هەردوو بوونە بریان نڕخی دڵ و دڵتەڕی دەزانن دڵ چەسپی یەکن لەبەر دڵانن ڕێتان دەکەوێ ببن بە ئاواڵ یەکتر بمژن لە جێی دەمی تاڵ دڵداری لەسەر وە پادشاهە مەم سوچی نەکرد و بێگوناهە سەرکۆنەی مەم بکەم ئەگەر من پێم وایە خودام دەبێ بە دوژمن مەم بوو بە ئەوینی تۆ گرفتار جەرگی بە بژانگی تۆ بریندار تیری دەسی تۆی لە دڵ چەقیوە کوڵمت دڵ و هۆشی لێ دزیوە تا تۆی نەبوو چی نەبوو لە پێشا ئەم سورمەیە کێ لە چاوی کێشا بسکت وەکو ماری ڕەش مەمی گەست پرچت دەس و پێ و دڵی ئەمی بەست زنجیری کەزیت لە گەردنی خست گیان و دڵی بۆ تا بۆتە پێخوست تۆ کرتە نچیری بازی چاوت خاو پێچە بە تاڵی بسکی خاوت هەر خۆت بچۆ لای و بیدوێنە زنجیری لە دەست و پێ دەرێنە ئەی خونچەی سوور گوڵی نەپشکووت ڕزگار بکە بوڵبوڵت ببن جووت ئەو تینووە چاوەکەی فڕاتێ تۆی وا بکە ئاوی تۆی بگاتێ ئەی ئاوی ژیان بچۆرە کنمم هەر نامرێ کە پێتی تەڕ بکا دەم زینێکی 200 برین لە جەرگی بەو واتەیە کەوتە جێژی مەرگی ئەو ئابڕوومەند و خێوی شەرمە ئەم دڵ بە ئەوی کوڵاو و گەرمە لەو گفتە کولایەوە برینی یەکجارەکی هاتە جۆش ئەوینی. خوێناوی دڵی لە چاو سەری کرد، زووخاوی هەچی هەبوو دەری کرد، دڵداری بە پێلی چەشنی دەریا، شەرمێونی پەردە بوو لە بەریا، لەمپەر کەوە لابرا لە نێوان، سەرڕێژ بوو زووخاوی دڵ لە لێوان، دەریای کەسەری کە هاتە سەر جۆش، بە کوڵێکی بە گوڕ پەڕاندی سەرپۆش، وای زۆر بەستاند شەپۆلی خوێنێ، کەم مابوو کە خۆشی ڕافڕێنێ. ئاوماڵکی ڕقی دڵی ڕەقی میر، پا بۆ پا بۆ وەک چڵک، چڵی نەبوو گیر، دووی ئاگری جەرگی زینی برژاو، باراندی لە چاوی میر تکەی ئاو، پێت وابوو هەژا هەزار پیشە، مەی سوورە ڕژا لە زارە شیشە، پا بۆوە دڵی لە کێمی چینێ گرتی بەزەیی بە دەردی زینێ زین بێ دڵ و دەم شەڵاڵی خوێنێ بێهوودە بوو ویستی بیدوێنێ گریا لە سەری درێژی شەوگار کۆ بوونەوە لێی بەرەی کەس و کار وتیان ئەمە چی بوو بۆچی کوشتت ئەم خوێنە بەجێ نەبوو کە ڕشتت زین گوڵبنی باخی شەرم و پاکی. زینێ لە جیهان کە نەبووە تاکی. بێ سووچ و گوناهە پاک و خاوێن، هەرگیز نەکەوت پەڵەی لە داوێن. ئەو گەوهەری شەوچرای جیهانە، چۆن وردی دەکەی بە بێ بەهانە؟ کەی وا بووە مەزن و پادشاهێ، هەڵکاتە هەژار و بێ گوناهێ؟ بەم جۆرە دە خاک و خوێنی ڕاکا، بەم جۆرە گیان لە لەش جیاکا. چی ئێوە دەڵێن وتی نەوایە، کەی کوشتنی زین بە من ڕەوایە؟ کوشتەی مەمی بێکەس و هەژارە، بۆ یارە نەخۆشە گەشکە دارە، زین تاقە گوڵێکی باخی شایی، من چۆن لە دەستی دەدەم هەوایی؟ دەستەی کەسوکار بە جارێ شێوان، ئەسرین لە دووچاو و بار لە لێوان، بووە شین و شەپۆڕ لە ناو جوانان، هاوار دەگەیشتە عاسمانان، لە پڕێ وتی یەک دەهات لە ڕێوە، مەم مرد و ژیانی دا بە ئێوە. زین پێشێ کە مردبوو ژیاوە، هەستاو لە سەنیرێ پاڵی داوە. دەیڕوانی لە هاودەم و لە یاران، دی میر دەگری بە تاوی باران، هەرچی کەسوکارە دەردەدارە، خەمبارە هەژارە لێو بەبارە، ڕووی کردە برای وتی سەری من، گۆڕی تا کە بوویتە ڕێبەری من، گیرابوو گیانی من لە لەشدا، مابوو وەکوو مەم لە چاڵی ڕەشدا. هەر چاوی لە لێوی تۆ بوو جارێ، چارێکی بکەی کە پێی بچارێ، بۆ هێشتنی ئابڕوو دڵی تۆ، دەرچوونی نەدی هەتاکوو ئەمڕۆ، وا ئێستە کە خۆت ڕچەت نیشان دا، گیانم دەفڕێ بە دووی گیاندا، ڕۆژی ڕەش و لەش لە ئاو و خاکی، ڕابرد و گیان گەیشتە پاکی، چەندەی لەشەکەم لە خۆی وەڕز بوو، گیانم دە ئەوەند زەبوون و کز بوو، ڕێی دەر نەدەکرد لە دەرد و ئێشی، گیانی مەمی گەییە کەوتە پێشی، دەرچوون لە جیهانی پووچ و بەرباد، وا گەینە ژیانی خۆش و ئازاد، بەربوون لە کەمەندی دووزمانان، دەستەملی یەکن لە عاسمانان، گیانێکی کە پاک فڕی لە سەر جێ، بێ جێ نییە جێی هەیە لە هەر جێ، هاوجووتی یەکین مەڵێن جودا بوون بووکنی مە فریشتەی خودا بوون گیانی مە کە پاک و پاک ڕەوشتن ئەمڕۆ لە بەهەشتێ پێک گەیشتن وا ئێستە بە جارێ دڵنیا بوون مانیان نەمرە و نەما جیا بوون تینوو لە زەوی کە ماوە لەشمان دەریای بە زەوی خودایە بەشمان قاپێلکی گڵین کە خاکە سەرمان، گیانمان گەینە هەواری هەرمان، ئیتر نییە ترس و خۆ وەشاردن، نە ژیانی خوشک بە کاک سپاردن، نە توانەوەیە لەوێ و نە گۆڕان، مایەی ئەوێ بێ بەشە لە دۆڕان. تۆزی مە گەیشتە ڕۆژی ڕۆشن، ئەم خۆشن و ئێوە بۆ پەرۆشن؟ مەیکەن بە کر و هونەروەری من، مەم پێشڕەوە بۆتە ڕێبەری من، ئەو پیری کە من دەسم بە وی دا، چیم دیتووە ئەو نیشان منی دا، گەرچی لە ڕواڵەتا گەدا بوو، زۆر پایە بڵند تریش لە شا بوو، جێ بەرزە لە بارەگای خودایی، پێ خوستیە تانجی پادشایی. گیان و دڵی بۆتە شیوی پیرۆز، بێ ترسە لە جێژ و تۆز و باهۆز، کێشای دەسی من بە ڕێی ئەوینا، دوای کەوتم و گەیمە کێوی سینا، مەم بوو لە بەزەی خودای گەیاندم، ئەم بوو کە لە جێژی ڕایپەڕاندم، هێنامیە دەرێ لە پەردەکەی خاک، پاکانەمی کرد لە لای خودای تاک، پێ وانەبێ من ئەوێستە زیندووم، لەو کاتەوە مەم نەماوە مردووم، خوازراوەیە ئەو گیانی ئێستا، مەم پێم دەڵێ تۆزێ تر بوێستە، ماڵاوا بکەم لە ئێوە گشتوو، پێی خۆشە خەم و نەبێ کە کوشتوو، تەنیا هەر ئەوەندە ڕاسپێرن، تەرمی مە بە ناو داو وەشێرن، دیسان دەگەڕێمەوە بەهەشتێ، هەمدەم بە مەم لە بەزم و گەشتێ. زین دوا ڕاسپێری خۆی بە کاکی دەڵێ. ڕاسپێری زینێ وابوو بۆ میر، ئەی مەزنی بڵند پایە و ژیر. گۆڕیت بێ گیان و دڵ سەر و ژین، هەردەم دەبەرت مرن 200 زین. ئەو یەک دوو هەناسە دوا پشوو من هیوام هەیە خەم نەخۆی لە دوو من هەر ڕۆژی بەرێ کە من مەمم گرت شەشدانگی کەساسی و خەمم گرت لەو ناوچەیە خێوی دەسەڵاتم پەیدا بووە بۆم لە ڕێی خەباتم مەم بۆ من و کامڕەوایی بۆ تۆ، خەم بۆ من و پادشایی بۆ تۆ، چاوت لە بەشم نەبێ کەسی من، بۆ تۆ هەموو شت کزی بەسی من، دانیشە لە تەختی سەروەری خۆت، لار دابنێ تانج لەسەر سەری خۆت، سازی بدە کۆڕی بەزم و ئاهەنگ، گۆوەند بگەڕێت و چەنگ بدا دەنگ، سەرخۆ بکە سادە و ڕواڵان، دڵخۆش بکە پیر و کۆنە ساڵان، گشت مایەیی بەزم و شادومانی، چی خۆشی دەرن بە زیندەگانی، لە خواردن و خواردنەوە ببن ساز، دەنگ داتەوە دەنگی ساز و ئاواز، ئازاد بکرێن کەنیز و بەندان، ڕزگاری درێ بە دیل و بەندان، پەخشان بکە زێڕ و پووڵ و پاران، کۆیان بکەوە گەلی هەژاران، لێم خڕکەوە پوولی نازەنینان، خوێن شیرین و دەم بە پێکەنینان، جوان بێن و بچن لە دەور و بەرمان، با بێنە سەما لە دەوری تەرمان، با گەورە و کەیخوداش لە ناوا، پیرۆزی بکەن لە بووک و زاوا، بۆنخۆش و گوڵاو بڵا گەلێک بن، پێویستە پتر لە هەر شتێک بن، بۆ ئێمە نە باوی ئاو و خاکە، پێکگەیشتنی دووگیانی پاکە. لەشمان کە دەچێتە گۆڕ و چاڵێ، گیانمان لە بەهەشتێ لێک دەهاڵێ. لەو بەزمە فرشتە تێدەکۆشن، داخوازی بەرام و بۆنی خۆشن. ڕۆژێ کە ستیت دەدا بە تاژدین، ئاواش بکە ئێستێ بۆ مەم و زین. بازاڕ و شەقامی شار و دەم چەم، با جوان بکرێن بە چەشنی ئەو دەم، با دەرچنە دەشتێ شۆڕە سواران، ڕمبازی بکەن بە یادی جاران، بۆتانی لێیان ببێتە جێژن، دڵخۆش بن و لاوکان ببێژن، وەک ئەو دەمە خۆت ستیت بەڕێ کرد، چۆنت بە دڵی مە جێبەجێ کرد، هیوامە لەگەڵ منیش وەها بی، بۆ میش وەکو ئەو چرا و برا بی، بۆ تەرمی منیش دوو سێ ئەوەندە، دڵخۆش بی و شاد و دەم بە خەندە. پێشمان خە گۆرانیبێژی خۆشدەنگ، ڕێکیان خە بە چەپک و بەزم و ئاهەنگ، دەربەستێ وەکو کەژاوەیەک بێ، جێی دوو کەس و تاقە چاوەیەک بێ، زێڕ کفتی بکەن هەمووی دەر و ناو، بتروسکێ لە دوورەوە لە بەرتاو، پەلکی گوڵی ڕابخەن لە ناوا، دڵیان لە گوڵانە بووک و زاوا، بمگوێزنەوە چەشنی بووکی شایان، کارێ مەکە سووک ببم لە لایان، کیژۆڵە بە دڵپڕی نەبێژن، زینێ نە بە ناو و دڵ نەنێژن، بەزمی ستی خۆش و ڕۆژی گەش بوو، زین مردن و ژینی چارەڕەش بوو، با ئەستی جل و خشڵ دەبەر کا، خۆی بێت لە گەڵم گڵم وەسەر کا، تاژدین دەری خا ئەسپ لە خاوا، سوار بێ و بچێ شان بە شانی زاوا، مەم چۆن بوو کە ئەو ستی درایە، مەم بێ کەسە هەر ئەوی برایە، لەم ڕۆوە ئەتۆش هەیا بە ساڵێ، هەر ماڵێ کە دەردەخەی لە ماڵێ، هەر خواردنێ دەیدەیە هەژاران، هەر چێشی بەخت دەکەی لە یاران، چەند داڵدە دەدەی بە بێ پەنایان، دەست پڕ کە بەڕێ دەکەی گەدایان، هەر بەرگێ دەکەیتە بەر شڕۆڵان، پێت دێنە گەشە و بزە کڵۆڵان، هەرچەندە دەبی بە کەس لە بێ کەس، هەر ڕۆژێ کە دەگری دەستی بێ دەس، هەرچەندی دەگەی بە دادی داماو، ئەسرین دەسڕی بە چاوی گریاو، هەتوان کە دەخەیتە سەر برینێک، شادی کە دەدەی بە دڵ خەمینێک، دیلان کە وەدەر دەخەی لە زیندان، دیلان کە وەدەر دەخەی لە زیندان، دڵخۆشی دەدەی بە وی لە شیندان، تا پێت هەیە پیتی کوردەواری، چەند هەڵدەکەنی ڕەگی هەژاری، دەرمانگە و فێرگە، ڕێگە و پرد، مزگەوت و میوانگە چیت دروست کرد؟ چەند ڕیز دەنرێ لە تەخت و تاجت، چەند کۆوە دەبێ پیتاک و باجت؟ مانگانەیی کار بە دەست و نووسەر، پێشمەرگە و ئەفسەران و نۆکەر، چەند خوێنێ لە دوژمن دەڕێژی، هەرچەندی کە خوێنمژان دەنێژی، تاڵان و بڕۆ لە دوژمنی کورد، چی دێتە دەست هەمووی گڕ و ورد، با گشتی لە سەر نیازی من بێ، وای دانێ بە ناو جیازی من بێ، پێم ناکرێ هیچ بەرم لە گەڵ خۆم. پاش بارێ بڵان بەڕێ کرێ بۆم شانازی بکەم لە کن ئەو و ئەم کەس نەوشێ شتی کەمە ژنی مەم. پەردووی مە ئەگەرچی گۆڕی تەنگە بۆ بووکێ کە با بە چەنگە نەنگە. ئەو جێگەیە دوور لە بەژن و باڵات بۆ ئێمەیە جێی نیاز و ئاوات ڕاسپێری کە زۆرە لێم ببوورە یەکجارییە کۆچ و ڕێگە دوورە چەندی لە دەست دێ زۆر ئەگەر کەم دەرماوێ لە بیری خۆت من و مەم. خزمایەتی مەم بە کەم مەزانە، مەم تاج بە سەرێکی ئەو جیهانە، تەرمێکە دەچێتە گۆڕخانان، هەڵدەگرێ هەڵیگرن بە شانان، هەرچەندە منیش لە لای ئەوە جێم، بۆ گۆڕ و بەرەو مەرگ بە پێ دێم، خوا کەی نەچی چیدی بێ بەشم کەی، لەم مردنەشا بەخت ڕەشم کەی، بمنێژە لە ژێر گڵا دەگەڵ مەم، ڕوومان لە یەک و دەسی لە مل کەم، میوانی مەمم چ خۆشە مردن، بۆ ئێمە نە جێی پەرۆشە مردن، میر کەوتە گرین و داد و ڕۆڕۆ، فەرمووی دڵەکەم سووتاوە بۆ تۆ، سوێندم بە خودای خویا و نەدیوان، بۆ ئێوە لە دڵمەوەم پەژیوان، خۆت هەستە سەری دە بیدوێنە بیهێنە لە مردنی بسێنە زیندوو بن و بچنە ناخی خاکا کەس نابێ لە یەکتر و جودا کا. بەشی 23 لە پەرتووکی مەم و زینی خانی. زین سەری کوشتەی خۆی دەدا. زین ئەو بەزەیی لە ڕووی برادی سەردانی مەمێ مەمی گەلێ ڕەوادی ڕازایەوە هەر لە پێ هەتا سەر دەریای لە جوانی کەوتە گەوهەر ئەستی بە سەتان لە دیدە کاڵان ئەستێرە لە دەوری ڕۆژێ هاڵان چاومەست و بەلەک خڕ و کەزی شۆڕ دەرچوون وەکوو دوڕ دەرێن لە قاپۆڕ دەروێشە دەچێتە دیدەنی پیر کوا ماوە کوڕی گەدا و کچی میر هیوا نە لە کۆشکە وا لە بەندە دڵ بەستەیە زین و مەم کەمەندە دەرگا کە کرایەوە لە یاران زیندان بووە باخی نازداران چووە سەر مەمێ بەر لە زینێ ئەستی دی مردووە نایە دەنگ و خوستی. گیان چۆتە دەرێ لە بەژن و باڵا ماڵ بێکەسە کەس نییە لە ماڵا واڵایە قوتووی دوڕی گیانی کوژراوەتەوە گڕی ژیانی گوڵزاری وشک بووە بە بێ ئاو بێ ڕۆنە چراو پڵیتە سووتاو پرسی لە کەسانێ هاودەمی بوون هاوبەندی گران و هاوخەمی بوون، وتیان لە دەرێوە هات تروسکێ، دەرچوو لە سەری مەمیش بروسکێ. یەک وێنەی مانگ و ڕۆژ ئەویتر، هاڵا ئەوی ژوور لەوی نەویتر. یەک بۆ یەکێ کەوتە تیشکە ڕشتن، تا بوونە یەکێک و پێک گەیشتن. بەم جۆرە درەوشی سەردەمێ چاک، شەوڕەش لەمە بوو بە ڕۆژی ڕووناک. لەو کاتەوە مەم نەما لەسەر هۆش پێ خۆش نییە ڕابێ لەو خەوی خۆش تا چاوی دڵت لەسەریە تانە پێت وایە کە نەبووە ئەو شتانە گیان تیشکی خودایە سەربەخۆیە ڕاگوێزتن و توانەوەی درۆیە خوێن لانەیە بۆی نە خۆی گیانە چیدی لە گیان بڵێی زیانە هاوڕێ کە لەگەڵ مەما گرابوون لەم ڕازە گرنگە شارەزا بوون ڕێشاندەری باش بوو بۆ هەواڵان بردنیە دەرێ لە ناو خەیاڵان. ئەستی چووە ئەستی چووە بن سەری مەمی ژار تا کەنجێ دەنووی لە خەو بە بێدار هەڵبێنە سەرت ببینە زینت هاتۆتە بەرت گیان و ژینت تینووی چووە لەمپەر و لە نێوان وا ئاوی ژیان و تەڕ کە لێوان لەم مردووە بەو وتار و باسە هەڵچوو تەپ و دووکەڵی هەناسە. زین دەستی گەیاندە دەستی یاری، فرمێسکی لە چاوی مەستی باری، ئەسرینی ڕفاندی پووشی شەرمی، سەرپۆشی دڕان لە سنگی نەرمی، گریەی بە کوڵ و کزەی هەناوان، جەرگی کەڤری ڕەقی دەتاوان، بای گەرمی هەناسە و هەنسکی، ڕایماڵی لە دەوری کوڵمە بسکی، ڕووپۆش کە وەلا درا لە ڕووی زین، ڕۆژ تیشکی گەیاندە مانگی بێ تین، تاریکی مەرگ هەڵات لە جێدا، پێت وابوو کە ڕۆژ هەڵات لەوێدا، ئەی مەم وتی بۆت گەلێ بە تاسم، گیان بێنەوە بەر بە بای هەناسم. ئەی مەم وتی بۆت گەلێ بە تاسەم، گیان بێنەوە بەر بە بای هەناسەم، بۆی ژیایەوە مەم بە گفتی زینێ، بووژایەوە بەش بڕاو لە ژینێ، دای تیشکی ئەوین لە ناو دەروونی، هێز کەوتەوە گوڕ ڕەوی زەبوونی، هەر چاوی کەوت بە مەستی چاوی، تین هاتەوە بەر دڵ و هەناوی، فرمێسکێ کە هات بە چاوی ڕەشدا، لەو مردووە بوونە خوێن لە لەشدا، ئەی مەم وەرە ڕابە لاوی چابە، خاڵی ڕەشە بۆتە بۆتە کابە، ڕووم تێ بکە ڕووگە خۆشە من بم، لێو بمژە لە باتی ئاوی زم زم، لەم بەژنە کە نەخشی دەستی خوایە، هەر سووڕێ بدەی حەجت ڕەوایە، باوەش وە کریم و چاوەڕێی تۆم، مەم چەشنی پەپوولە چوو بەرەو مۆم. هێشتا نەببوو نزیکی زینێ، سووتاندی پەڕی گڕی ئەوینێ، سەرخۆش یەکن بە ڕەنگ و بۆیە، جێی ڕاز و نیاز و گفتوگۆیە، زین ئێژێ پەپوولە ڕێنومامی، پەروانە وتی تا شەوچرامی، مەم خۆشی و فێنکی دڵمە ناوت، زین گیانی مەمێ بە گۆڕی چاوت، مەم داومە بە تۆ دڵم بە شەشدانگ، زین دڵبڕی تۆ بە تیری برژانگ، مەم داوی خەمی مە گشتە بێ تۆ، زین جەرگ و دڵم بڕشتە بێ تۆ، مەم سینەیی من بەهەشتی تۆیە، زین بێ تۆ هەموو شتێک درۆیە، مەم ئەو مەمە سێوی دەستە بۆ تۆ، زین گەردنی دڵ لە ڕەستە بۆ تۆ، مەم بۆ مە ئەوێستە ڕووگەیە ڕووت، زین بەسە گیان لە تاوی تۆ سووت، ئەستی و کەس و کار کە بوون لە گۆڕا، خوێنیان لە هەناو چاو دەچۆڕا، وتیان بدە مژدە بەختە یارت، پێک هاتووە ڕێکە کار و بارت، بۆ زین کە زەبوون ببوو گیانت، گەر میر دەگەڕا لە دووی نەمانت، وا میر بەزەیی دەکاتە پیشە، زین بۆت بووە هاوسەری هەمیشە، وا ئاوی ژیان ئەگەر دەنۆشیت، لوقمان ئەوەتا ئەگەر نەخۆشیت، مەجروون ئەوە لەیلە سەرتی داوە، بۆ دەستە ملان فرەی نەماوە. بولبول ئەوەتا ئەوی گوڵت بوو لولوپەڕی ڕۆژهەڵات بپشکوو پەروانە بی مۆمتە هەڵگریسا مردووش بی ئەوا لەسەرتە عیسا دێوانەیی دەردە ڕابە چابە بێگانەیی بەردە ئاشنابە ئەو پەریە کە تۆی بە ئارەزوو بووی ئەو شۆخی هەمیشە چاو لە دوو بووی هەرچۆنێ دەهاتە بەر خەیاڵت دەرچوو لە خەیاڵ و بۆتە ماڵت دەستت مەخە بەر بەشی خودادا بێهودە مەدە ژیان بە بادا دەمنێ دەمی ژین و دەست لە گەردن ڕابوێرە پەلەت چیە لە مردن خۆ ژیر کە ڕەها کە کۆت و زنجیر وا باشە لەگەڵ مە بێیە کن میر پیرۆزەیە سێبەری لە سەرما بۆتان دڵی ئێستە گەرم و نەرمە ئازایە گەلێ لە چاکە کردن بەخشەندەیە مەردە خێوی بردن هەرچی کەس و دۆستە بانگ کراوە چی مایەی بەزمە ساز دراوە خۆشبەختی و خۆشی ڕووی لە تۆیە میر دوورە درۆیە ڕاستگۆیە. هەر بیگەیە هیچ دڵت نەمێنێ ئاواتی دڵت بەجێ دەهێنێ زینت دەوێ چی تریش دەخوازی دەتداتێ هەمووی بە سەرفرازی مەم بیستی ئەمانە تۆزێ ڕاما درکاندی دەمی لە جێی وەراما لاتان ئەوی مەزن و پادشایە لام بێ کەس و دیل و بێ پەنایە تەختی وی بنی لەسەر خەیاڵە خانووچکەیە جێگەمەی مناڵە، دەزگایەکی دوور لە مان و پووچە، زیانبارییە جێی گوناه و سووچە، خونکارێ بە مردنێ نەوێرێ. پیاو چۆن دەبێ خۆی بە وی سپێرێ؟ خۆم داوەتە دەستی پادشاهێک، بەخشەندەیە بۆ هەموو گوناهێک، خونکار و هەژار لە لای یەکێکن، ئاکاری بە جێن و ڕێک و پێکن، هاوێنەیی ڕوویی ژینی چێ کرد، نەخش و کری خاڵ و بسکی لێ کرد. لەو ئاوێنەدا ئەوم دی جارێک، ئیتر بە کەسم نەماوە کارێک، وەستای من و زینێ دڵمی ئەستاند، گیانی لە خەوی نەزانی هەستاند، ئەو خێوی شکۆیە پاکە تاکە، بێ مردن و چوون و ترس و باکە، هەر لەو دەکرێ سوپاسگوزاری، خستینیە بەهەشتی نازداری، دەستی بەزەیی درێژە بۆمە، خۆشی و گەشی گشتی بۆمە کۆمە، زۆر باش بوو نەگەینە یەک لە ڕووی خاک، مۆرین و دەچین دڵ و دەروون پاک. دوو نۆبەری باخی ناز و خۆشین، مەی پێک گەیینێ لەوێ دەنۆشین، دڵدار کە لەسەر زەوی دەمێنن، زۆریان هەیە تۆوی پیس دەچێنن، داوێن تەڕ و شەرمەزار و سەرشۆڕ، بێ ئابڕوو پەل دەبن بەرەو گۆڕ، گۆوەندی مە خۆشە لەو بەهەشتە، ڕازاوەتەوە پەری و فرشتە، مزگێنی دەدەن لە چوونی ئێمە، شانازی دەکەن بە بوونی ئێمە، کوا ئێمە دەچینە کن فرشتان، جێی ئێمە بڵندترە لە گشتان، جێی دڵبەر و دڵتەڕان جودایە، بۆ ئێمە ژوانگە لای خودایە، هیوام هەر ئەوەند هەیە لە لای ئەو، هەرچی زووە بچمە بارەگای ئەو، کاتێ کە نزای لە دەم براوە، دەرگای بەزەیی خودا کراوە. هەر وا نەژیا لە ژینی تاڵا، باڵداری گیانی فڕیە باڵا. گیان دەستی لە ئاو و گڵ کە بەر بوو، بە نیازی گەیشت و بەختەوەر بوو، پەروانە لە ڕۆشنایی هاڵا، جێ ما لە زەوی لەشێکی واڵا. شین بۆ مەمی هەژار و کوژرانی بەکری بەدکار. دەیگوت ئەوی شینی بۆ مەمێ کرد، ئەو ڕۆژە کە ئەو هەژارە پێ مرد، بوو شین و شەپۆڕ لە ناو جزیرێ، گژ پیاو و ژنێک و لاو و پیرێ، بۆتانی لە گەورە تا بچووکان، زاوا و خەسوو و خەزوور و بووکان، دارا و نەدار بڵند و نزمان، زانا و نەزان نەناس و خزمان، دەروێش و بەڕیش و مەستی بادە، پاک و بەچڵک بە کوڵک و سادە، کوێخا و بەرەڵا و هەڵە و شەل و گێڕ، گشتی وەکوو یەک بوونە شینگێڕ، چاویان تەڕ و قوڕ بە شان و ڕەشپۆش، پەیدا نەدەبوو یەکێکی دڵخۆش. بێگانە و دوورە دەست و خۆیی، هەر کەس بەرە تەرمی مەم دەڕۆیی، بۆ شوێنێ دەڕۆیی بەکری پڕچین، تا گوم ببێ کەوتە داوی تاژدین، بۆ کوێ وتی سیسەماری بەدفەڕ، ئەی ماچی هەموو بەڵا و گزی و گەڕ، ئەی لەمپەری بەر دڵ و نیازان، پیستر لە هەموو سەگ و بەرازان، ئاو. ئاوڕووبەری دڵتەڕانی دڵدار، خوێ پێوەکەری دڵی بریندار، کۆستت کەوێ وەک مەمت لە من کرد، چی دیت دەوێ کەتنی خۆت بە من کرد، ئەو دەردە کە دات بە مەم لەسەر چی، هێشتا دەتەوێ لە دەست مە دەرچی، بگرە لە دەسم دەبانی دوودەم، بتکەم بە یەکەم لە تۆڵەیی مەم، یەک بڕ سەری بەکری پێ نەوی بوو، لاشەی سەگی چەسپی سەر زەوی بوو، کاتێکی کە هات بە لای برادا، ڕووناکی نەدی لە ناو چرادا، دایگرت لە سەری کڵاو و تۆمار، هاویشتیە سەر لەشی مەمی ژار، دێوانە و هار لە تاو برایێ، شاڵاوی دەبرد وەکوو زەهایێ، نیازی هەبوو هەرچی بێتە پێشێ، بۆ تۆڵە گیانی ویش بکێشێ، کێ لەو دەمەدا ببات خوونی، پاپای بوو لە مردن و نەبوونی، هاوار لە دەستی برایە کن میر، زوو پێ و دەستی خستە بەند و زنجیر، تەرمی مەمێ کەوتە ڕێ بەرەو گۆڕ، کۆمەڵ لە دواوە مات و سەرشۆڕ، کۆتەڵ کە لە پشتی ئەسپی مەم بوو، بۆ هەر کەسێ ماچی دەرد و خەم بوو، تاژدینێ لە بەند شەتەک درابوو، ئاگای کە لە بردنی برابوو. زنجیری لە دەست و پێ چڕاندن، دەروازە و بەندی تێک شکاندن. ئەنگوچکی سپی نیایە ناو هەش، تەرمی مەمی گرتە مێز و باوەش، خزم و کەس و کار و دۆست و یاران، گریان لە گەڵی بە تاوی باران، شڵپەی دەس و سینەیی جوانان، دەنگی دەگەیشتە عاسمانان، هەرچی ژن و کیژە پۆڕ کراوە، ڕوویان دەڕنی بە دەم سەماوە. گشتی لەپ و پەنجە سوور و ئاڵ بوون، بێ ڕەنگ و خەنە لە خوێن شەڵاڵ بوون، ڕیزێک لە کچان یەکێ لە لاوان، پێیان هەڵئەگوت بە بەند و باوان، پۆلێک لە دوایەوە لە خۆ دەر، هێندێکی لە پێش تەرم سەماکەر، پیر کەوتنە ناو بە تاو دەکەن شین، میر دەسڕە بە چاو و چاو بە ئەسرین، زین هاتە سەما لە پێشی تەرما، چنگی دەکوتا بە سنگی نەرما، پەخشان ببوو مووی بە سەر لەشیدا، وەک ئاوی ژیان لە ناو ڕەشیدا، ئەو کاتێ سەمای دەکرد لە تاو مەم، زوهرە بە سەماوە کەوتە ناو تەم، ڕۆڕۆی کە دەهاتە دەر لە لێوان، لە سوێی دەتواوە جەرگی کێوان، دار و دەوەنی دەگەڵ دەناڵی، گریانی ژیانی کردە تاڵی، لەو شینە مرۆ ئەوەند وە کۆ بوو، جەرگ و دڵی ڕێ بە کەند و کۆ بوو، ڕەوتیان دڵی عەرزی پێ دەلەرزی، بوولەرزە دەکەوتە نزم و بەرزی، هێند دادەوەرینە ڕووی وەکوو گوڵ، فرمێسکی کچان بە هۆی کوڵی دڵ، پێت وابوو لە هەورەکەی بەهارێ، بارانە لە سەر گوڵان دەبارێ، چارشێوی ڕەشی ژنان ئەوێ دەم، پەیدا بوو نیشانی شینە بۆ مەم، ڕووپۆش لە ڕوان کرایە پەرژین، ڕەشیان لە بەرایە بۆ مەم و زین. زین دڵی بە بەکر دەسووتێ و بۆی دەپاڕێتەوە. دیان کاتێ کە گەینە قسنی بەرشار، لاشێکی تخێڵ لە بەینی دوودار، زانیان ئەوە بەکری مەرگەوەڕ بوو، ئەو لاکە کەلاکی ماکی گەڕ بوو، تاژدینە سەری لە لەش جیا کرد، کێشەی لە زەوی تەرە و تونا کرد، چیڕۆکی بەکر کە گەییە کنزین، پاڕایەوە بۆی لە میر و تاژدین، پیاوچاک لە ڕق و لە کینە دوورن، هەرچەندە بە سووچە لێی ببوورن، بێ فەڕ کە بە چاکە نەدرێ پاداش، جیاوازی بە چی بێ باش و ناباش، خوای سازدەری هەردوو ئاسمانان، داینا لە بەرێوە بۆ مەمانان، ڕۆژێ کە ئەوینی دا بە دڵدار، ئەو ڕۆژە بەدیشی دا بە بەدکار، چۆن دەکرێ کە پاک لە پیس وەشێرن، زۆر حەستەمە لێکی هەڵوەژێرن، لای سوورە گوڵان دڕوو ڕواوە، گەنجێ هەبێ ماری وا بەلاوە، گوڵ سیسە بە دوور لە دڕک و داڵان، مار هۆیە کە گەنج نەچێ بە تاڵان، گەر پیسی وەکوو بەکر نەبووبا، هیچ دوور نەبوو ئابڕووی مەچووبا. هەرچەند بە ڕواڵە ناتەبا بوو، ڕاستی و دەوێ بۆ مە دۆستی چا بوو، گەر ئەو نەدەبوو بە لەمپەری مە، گومڕایی دەبوو بە ڕێبەری مە، وا دەرنەدەچووین لە شەرمەزاری، پیرۆز نەدەبووین لە کوردەواری، ئەو ڕێگەی پاکی خستە بەرمان، زۆر زۆر ئەمەگی هەیە لە سەرمان، هەرچەندە بە خۆی گەیشت زیانی، دۆڕاندی لە ڕێی مەدا ژیانی. پێم خۆش نییە هیچ گرێی وەبەر بێ، هیوام هەیە شاد و بەختەوەر بێ، ئیدی بەسە ئابڕووی مەڕێژن، لەو جێی کە من و مەمێ دەنێژن، ئەو ببووە سەگێکی پازدەری مە، با هەر بکەوێ لە بەر دەری مە، لای ئێمە بنێژرێ با گیانی، پاسی مە بدێرێ لەو جیهانی. بڕوانە بەزەی دڵ و دەروونی، ئاوێنە بەزێنە ئەو بە ڕوونی ئاوێنە و ئاو گەمارێ دەگرێ کێ بەخشی کەسێ لە دەستی بمرێ هەر کەس کە بەزەی خودا نەبینێ نە پڕووکێ بە ئاگری ئەوینێ نە کۆڵا نە کوڵابێ لە ناو ئەوینی پاکا پێی وایە کەس ئەو شتانە ناکا پاکان کە بەزەی خودا دەبینن وەک هۆزی فرشتە دوورە چینن. بەشی 24 لە پەرتووکی مەم و زینی خانی. زینیش لە سوێی مەم دڵی دەتۆقێ. دڵ گەستەی هەژدیهای ئەوینێ، کوژراوی دووچاوی مەستی زینێ، گیراوی گوناهی بێ گوناهی، سووتاوی گڕ و دومانی ئاهی، ئەو تازە نەمامی وا لە بەر دڵ، بەژنی بە نەکامی کەوتە بن گڵ، وەک گەوهەری گەنج بە خاک سپێرا، ماریشی لە پێی نیوە شێرا. ئەو کێلی چەقا لە بن سەری مەم، دەیگوت کە سەرم بڵند و گەورەم، کوا کێلێک کە شان لە شانی من دا، کێ نوستووە وەک مەمی لە بن دا؟ شای کۆمەڵ و هۆزی سەرفیرازان، میوانمە دەبم بە جێی نیازان. زین هات و لە دەوری کێلی هاڵا، لێی کردە نسێ بە بەژن و باڵا. خوێن هەڵدەوەری لە چاوی ئاڵی، دەتوایەوە دڵ لە ناڵەناڵی، چاوی وەکوو هەوری خاکەلێوە، ڕێژنەی بە گوڕی دەڕشت لە جێوە، فرمێسکی لە گۆڕی مەم کەباری، ڕەنگا بە مراری گۆڕی یاری. چەندی دەکشان لە دڵ هەناسە، تێگڕا ئەوی خزمە یا نەناسە، فریادی بڵند دەبوو بە گریان، کێ بوو دڵی بۆی نەبێ بە بریان؟ پێشمەرگە و ئەفسەر و وەزیران، دەروێش و لە پێش و لاو و پیران، دڵدار و جوان و نازەنینان، دارا و نەدار و دڵبرینان. وێگڕا وەکوو زینێ دڵ بە خەم بوون، ڕۆڕۆ دەگەیشتە چەرخی گەردوون، هاوار و گرین و داد و شینی، بردی گوڕ و هێز و تاو و تینی، ڕۆنیش لە پەنای سەرمی مەمی ژار، ڕۆنیش لە پەنای سەری مەمی ژار دەیگوت بە سەد ئاخ و زاری ئەی یار ئەی خێوی دڵ و لەش و گیانم باخ بووم و بوویە باخەوانم لەو ڕۆژەوە باخی خۆت نەدیوە وشکە کزە زەردە پەلوەریوە شللێرەی لێو و پستەی دەم بادامی دوو چاو و سێوی کوڵمەم دوو مەمکی برەو شکێنی لیمۆ بێ ناز و لە هەڵوەرینە بێ تۆ لێت ڕوون بێ کە نادرێتە دەست کەس تۆی خاوەن و تۆ دەناسن و بەس ئەم بەژنە لە سەر تۆ ڕاوەشێنم میوە و گوڵ و پەلکی داوەشێنم شەوبۆن و وەنەوشە و هەڵاڵان بسک و خەت و خاڵ بدەم بە تاڵان وەک گوڵ شەمەکی دڕوو دەبەر کەم بۆ تۆ قوڕ و خۆڵ و گڵ وەسەر کەم. بسکان هەموو تا بە تا بکێشم وەک گیانی پەژار و پڕ لە ئێشم ئەم باغی گوڵەم بە ڕێک و پێکی هەر پەلک و شکۆفە و چڵێکی بۆ تۆ بوو کە بێی و لێی بنۆڕی تۆش جێگە دەگۆڕی جێ لە گۆڕی من جوانی چ لێ دەکەم بە بێ تۆ بۆ تۆ نەبێ با بچێ بە فیڕۆ ترسم کە نەبا دڵت دەمێنێ هەر پارچەیەکم دەخستە شوێنێ جوانیم و منیش کە بووینە ماڵت کاتێ کە دەمرم و دێمە پاڵت لێمت دەوێ ڕەنگ و بۆی جوانیم چاوی بەڵەک و برۆی کەوانیم سەر کوڵمە بە سووری لێو لە ئاڵی سەر سینە بە نەرمی مەم بە کاڵی بسکی ڕەش و بەژنی وەک نەمامم نەم مابێ دەبێ چ بێ وەرامم. چی لامە دەبێ بگا بە خێوی نەیگاتێ کەمایەسی و پەشێوی بۆوەی کە لە دیدەتا نەبم سووک ڕازاومەوە بۆت لە چەشنی نۆبووک وەک پێشووە بەژنی شۆخ و شەنگم سەرخۆشت ئەکەم بە بۆن و ڕەنگم ئامادەی ماچی تۆن دوو لێوم تورت و شەقە مەمکی شەکرە سێوم هەرچۆنێ منت دەوێ تەیارم بمگوێزەوە سازە کار و بارم گۆڕیچەیی تۆ دەکەینە پەردوو ترسی نەگەیین بە یەک بەسەر چوو هامێزی لە کێلی مەم وەرێنا ئاخێکی دوای بە ژینی هێنا گیان هەڵفڕی چوو بە لای خوداوە لەش کەوتە زەوی و چرای کوژاوە لەو کۆمەڵی پڕ پەرۆش و ئازار نوێ بۆوە دووبارە داد و هاوار توێژاڵکی برینی کۆنە لاچوون، دیسان لە قوڕی پەژارە ڕاچوون، ژان چۆوە دڵان بە مەرگی زینێ، گیرایەوە کۆز و کۆڕی شینێ. وەک جۆ و پلۆسک و چەم هەموو چەم، فرمێسکی وەراندە سەر گڵی مەم. شۆرایەوە گڵ بە تاوی باران، بارانەی چاوی خزم و یاران، قاپۆرە دوڕی کە داخرابوو، ئەو گۆڕیچە وا مەمی تیا بوو، سەرپۆشی سەری کە هەڵدراوە، بوخچەی گوڵ و بۆنی خۆش کراوە، زینی شل و مل خرا تەنیشتی، پێک گەینەوە دوو مەلی بوهیشتی. ئەی مەم وتی میر دە بگرە زینت، وا کردمە یار و هاوسەرینت، پیرۆز بێ لە تۆ و لە دەزگیرانت، ڕابوردنی خۆشی ئەو جیهانت. لەو گۆڕەوە مەم وەرامی داوە، خۆش هات و جێگای لە بانی چاوە. ئەو ڕازە گرینگە هەرچی بیستی، زانی چییە نڕخی خۆشەویستی. بۆ وانەیە ئافەرین کەوا چوون، دڵتەنگ دەژیان و دڵنیا چوون، خاکاوی نەبوون و چوونە ژێر خاک، دۆڕاندنی بۆ نییە دڵی پاک. ئەو یاری کە پاک و پاک ڕەوشتن، ژیانیان نەمرە و لە ناو بەهەشتن. لێو توونی و کام لە یەک نەدیوان، ئامادەیە لای خودا بە شیوان. ژیان خۆشە لەگەڵ ئەوین برا بێ، گیان خۆشە بە هۆی ئەوین جیا بێ. هەر کەس بە جوانی چەشنی زینێ، دڵداری بوێ لە باتی ژینێ، یان وێنەی مەم لە ڕێی ئەوینێ، خۆش و گەشەیەک لە ژین نەبینێ. سەردانە لە ڕێی نیازی پاکا، خوا یاری دەبێ و زیانی زیانێ ناکا. ئەی خوایە بە نازی نازەنینان، بە نیاز و نزای جگەر برینان، ئەی خوایە بە شیرینی جوانی، بەو دڵ تەڕی دوور لە کامەرانی، خوایە بە دڵێ ئەوین دەچێژێ، بەو چاوە فریشکی ئاڵ دەڕێژێ، ئەی خوایە بە ناڵە ناڵی بولبول، خوایە بە خوناوی ناوی سوورگوڵ، ئەی خوایە بە ئاهی لەیلی بێ ڕەنگ، بەو شێتی هەژاری لەیلی دڵتەنگ، ئەی خوایە بە ئاهی لێو بە باران، ئەی خوایە بە پێک گەیینی یاران، ئەی خوایە لە ڕێی کوڵی دڵی مەم، بەو زینە کە کەوتە سەر کڵی خەم، بێ بەش لە ئەوین مەهێڵە خانی، ئەو کاتە کە دەردەچێ گیانی، پێغەمبەری خۆش بوێ هەتا سەر، بۆ دوایی نەبێتە داری بێ بەر، بێ کین و لە دۆستی پڕی کە، گیان و دڵی فێرە باوەڕی کە. سەرزارەکی زۆر بە چاو ڕاوە، خاوێن دەمە، کردەوەی گڵاوە، ئاکاری لە کاری چاک نەبانە، سەرگەرمە بە کاری پێچەوانە. مەیهێڵەوە هێندە بۆ کوڵ و خەم، با بەر بەزەیت کەوێ وەکوو مەم، هەرچەندە نەچۆتە ڕیزی پاکان، بیبەخشە وەکوو بەکر بە چاکان. چقڵی مەم و زینان. زۆر سەیرە ئەوانە چۆن ژیابوون دوای کەوتنە ژێر گڵیش وەها بوون کێ فێری چ بوو لە کاتی ژینا پیشەی ئەمە بوو لە ژێر زەمینا لەو گۆڕە کە زین و مەم تیا بوو تۆمەز بە ئەوینێ ئاو درابوو ڕسکابوو دوو نۆنەمامی سەرکەش ڕاست و شل و شین و ناسک و گەش تورت و شەق و پڕ گەڵا و بە سێبەر، یەک شەنگەبی و یەکیش سنۆبەر، ئاڵان بە یەکا ئەمانە چین چین، وەک دەستە ملان دەبوون مەم و زین، گڵکۆی بەکری چنۆکی بەدکار، دارێکی ڕواند دڕ و چقڵدار، تێکوڵ گڕ و پەل پەل و ڕەش و خوار وەک کوتی بنی لە بەهرە بێ پار هاویشتی پەلی بەرەو نەمامان پێچای سەر و بن لە ڕەگ لە دامان هەر تەنیوە پێچی دا هەتا سەر نێوانی تەنین و بوو بە لەمپەر هێدی نەبوو تا لە یەکدی کردن چقڵی مەم و زین بە ژین و مردن هەر خۆیە کە دەیگری بە شیری ناچێتە دەرێ دەڵێن بە پیری وا دیارە لە مردنیش دەمێنێ بەد خۆی چووە خووی دەنک دەچێنێ پیوازە سەگانەیەک بکەی شین سەد ئاوی بدەی بە شیر و هەنجین پەروەردە ببێ لە ناو گوڵاوێ ڕای گوێزە لە سێبەر و هەناوێ هەر ڕۆژە لە لایەکی لەتی کە قەڵشاوی پڕی گەزۆی سپی کە. شەکری لە پەلانی دا بێژە. شەکری لە پەلانی دا ببێژە دۆشاوی لە سەر گەڵا بڕێژە. پێت وانەبێ بۆت ببێتە شووتی، بەهرەت ئەوە بۆگەنی و لە لووتی. پیاوچاکێ خەون بە بەکرەوە دەبینێ. ئاگا لە جیهانی پیر یەکێ پیر گێڕایەوە بۆم شتێکی دڵگیر گۆیا هەبوو پیرێ دوورە دنیا دەژیا لە چیایەکا بە تەنیا سەرگەرمی هەوای خوداپەرەستی دایگرتبوو بیری خۆشەویستی خواناسی بە دڵ نە سەر زمانی دڵڕوونی ئەوینی ڕاستەقانی چەوسابوو لە ڕێگەدا گەلێ ساڵ تا گیانی لە سەر لەشی ببوو زاڵ تێکەڵ بە خودا ببوو بە جارێ بێ ئەو بە کەسی نەمابوو کارێ خواخوا بوو هەموو دڵۆپی خوێنی دەیزانی گەلێک شتی نهێنی هەر لێکی بنایە پەلکی چاوان دەیدی لمی سەر بەژ و بن ئاوان جارێک لە نێوانی ڕۆژ و شەودا یان نیوە شیار بوو یان لە خەودا باڵداری گیانی کەوتە گەشتێ چوو گەردشی کرد لە ناو بەهەشتێ وا تاج بە سەرێکی شۆخ لە دەرگا زۆر قۆز و تەیار لە ڕەنگ و بەرگا وێستاوە بە هێمنی لە جێوە ڕووخۆشە گەشە و بزەی لە لێوە ئەی پایە بڵند وتی ئەتۆ کێی ئەو کۆشکە بە کێ دەگا کە تۆی لێی بەکرم وتی مامی پیری زانا بەخشیمی بەزەی خودای توانا ئەو دەرچوو کە بووم دڵ و بەخت ڕەش لای زین و مەمێ کراومە هاوبەش ئەو کۆشکە دەبینی هەشت نهۆمە هیوانە حەوت یەکێکی خۆمە لێرەش ئەوە چاوەدێری وانم پیشەم وەکە پێشە دەرکەوانم زۆر بەختەوەرم گەلێ بەنازم دۆستیانم و پاسەوانی ڕازم لام وایە کە لێرە ڕادەمێنی لەو بارەوە دوودڵی دەچێنی ژین تاڵکەری زین و دوژمنی مەم چۆن ڕۆ نەبڕێت لە ناو جەحەندەم ئاگات لە جیهان هەیە نە لێرە جێم ئێرەیە گوێ لە من بدێرە هەرچەندە بە دڵ بەوان نەیار بووم ماکەی گڕ و بەدفەڕ و گەمار بووم. نەمهێشت کە بە یەک بگەن بە خۆشی هەر یەک لە دەسم زووخاوی نۆشی خۆم کردە چوقڵ لە بەینی وانا خۆشم لە سەر ئەم شتانە دانا بڕوانی بەڵام بە چاوی دووربین ئەم تاڵیە دای بەرێکی شیرین کێ زۆر لە جیهان ژیانی خۆشە زۆر وایە کە لێرە دڵ پەرۆشە کێ ڕەنجدەر و دڵ بە دەرد و ئێشە دوای کۆچی دوایی زۆر لە پێشە بۆ ئێرە ئەوێ وەکی هەوێیە وەک دوژمنی سەختی خوێنە خوێیە تا تۆ لە یەکێکی چاو نەپۆشی بۆ ویدی بکۆشێ با بە کۆشی لای وا نییە هیچ بە بیر و ژیرێ دوو شووتی بە دەستێ هەڵدەگیرێ من زین و مەمم لە سەر زەمینێ تووش کرد بە پەژارە و گرینێ کێشامنە بەرێ بە داخ و دەردان دەستم لە جیهانی ئێوە بەردان ئەو چەرمەسەرەم کە داوە پێیان وا ئێستە دەبینی چۆنە جێیان هۆی من بوو بە وان درا بەهەشتێک دایانمێ ئەویش لە هەشتێ مشتێک تاژدین وتی چۆن دەبێ کە تۆی کوشت؟ چی دێتەوە ڕێ کە خوێنی تۆی ڕشت؟ پێی گوت کە خودا لەویش دەبوورێ، بەخشینی کڕی بە قەڵتی شوورێ. بۆتان کە وەڕەز ببوو لە دەستم، بۆتان کە وەڕەز ببوو لە دەستم، خستم هەچی دەبووە بەرهەڵستم، وەک مار ئەوی هاتە پێشێ گەستم، ڕزگار نەدەبوون لە بەند و بەستم. وەک دەردی گران لە گەڵ پەیا بووم وەک کوندە بەبوو ژیام هەیا چووم ئەو دەستی کە ئەو لە من وەشاندی هەر دەردێ لە دڵ هەبوو پەڕاندی ئاسوودە کران هەژار لە چەنگم دەرچوون دڵی تەنگ لە چاوی تەنگم گیرا بووە بۆی نزای هەژاران نووسراوە ئەویش لە چاکەکاران کار هەن بە ڕواڵە نالەبارن دەیکۆڵیەوە زۆری بەهرەدارن خوا ڕازی گرنگی خۆی بە هاسان ناداتە نیشانی خۆ نەناسان بڕوانە دەبەخشێ بەکر و تاژدین دووی دوژمن و دۆست لەبەر مەم و زین ئەم ڕازە گەلێ نهێن و کوورە بیری من و تۆ لەوانە دوورە هەر چۆنێ ببی نزیکی باشان هەر باشییە دێتە ڕێت لە پاشان. گەر یاری بە دڵ لە ڕێت دەکۆشن. پێت شادن و کز بی بۆت پەرۆشن. گەر دوژمنی ئەو لە کینە دوورن. لە گوناه و هەڵەی نەزان دەبوورن. ناکەس نەچی هەر ببیت خوونی. گەر یار و نەیاری سەرنخوونی. مردارە لەشت کە سەگ پەرەستی. گەر دوژمنی ڕا کە قاچی گەستی. دڵداری گەلێ بڵند و بەرزە. گەر دوور بێ لە کاری پیس و هەرزە. هەر کەس کە دەبێ نزیک ئەوینێ. هەر چۆن بێ بەزەی خودا دەبینێ. بەخشینی خودا بە دوور مەزانە. هەر بەندە لە سەر بڕێک بەهانە. نەخوازە لەگەڵ هەژاری دڵدار. هەر خۆی کەسی بێ کەسە و بزی کار. لەم شیوە بە سەربری مەبوورە. باش ورد بەرەوە تێ بگە چ جوورە. دوژمن بە ئەوینێ بەهرەوەر بن. دۆستان دەبێ چەندە بەختەوەر بن. تاژدینێ دەبەخشێ یاری یارە. بەدکارییە بۆ بەکر بەکارە. دڵدارییەکی پاک بکە بە پیشە. هانات بەرە بەر خودا هەمیشە. چی نووسییە و بۆچی نووسی؟ ئەی گوێگری ژیر و زیت و پیتۆڵ، پسپۆڕی وتەی بە نرخ و کرمۆڵ، خانی لە مەیی ئەوینێ مەستە، بێ هۆشە وتار پەڕێنە پەستە، سوێراوێ بە شیرنی دەچێژێ، سەرخۆش بووە هاتەران دەبێژێ، نازانێ کە تیرە یا تراوە، دێوانەیی بادە بیر بڵاوە، هەرچیەکی کە پێت دەڵێ هەوایە، وەک دەنگی نەیەکە دەنگی نایە، بێ جێ نییە خۆشە دەنگی بلوێر، گەر شۆرێ بخاتە سینگی گوێدێر. لەم نامەیەدا بە چەشنی منداڵ، چۆن تازە دەکەونە سەر گڕ و گاڵ، هەرچیکی دەسم کەوت مت و موور، بۆر و کەوە، زەرد و ڕەش، سپی و سوور، هێندێکی چرووکە، هێندێکی چیرۆک. هێندێکی چرووکە، هێندێ چیرۆک، هێندێ شڕ و ڕووتە، دەستەیەک کۆک. زاراوەیی بۆ تیان و گۆران، وێژەی موکری و لوڕان و سۆران. کۆم کردەوە گشت درشت و وردی، هۆنیومە بە بەند و باوی کوردی. پووچیشی هەیە و پڕ و بە کاکڵ، بێجێشی هەیە و شتی لە بەردڵ. بڕاومە گەلێکی دڵ پەسەندن، بڕوانە دەزانی زۆری پەندن، ئاواتی دڵم چ بوو لەمانە، دەرخستنی ڕازی دڵتەڕانە. جوانتر لە هەموو شتێک ئەوینە، دڵداری بەهەشتە، بینە، ژینە. گیانێک کە ئەوینی بۆتە مایە، وەک ئاوێنەیە و خودا نومایە، وەک ڕۆژە ئەوین بە تیشکە ڕوونە، خاوێن کەرەوەی دڵ و دەروونە. هەر ڕێڕەوێ ڕووی دە لای خودا بێ، با بێ و بە ئەوینێ شارەزا بێ، گیان و دڵی سەخت و ڕەش لە ئاسن، ئاوێنە دەبن ئەوین بناسن، تۆزێک لە ئەوین بە سەر مساکە، پاش تۆزێ بنۆڕە زێڕی پاکە، هەر دڵ کە ئەوین بکا بە پیشەی، دڵداری بگا بە پنج و ڕیشەی، گەنجینەی ڕازی بێ نیازە، کارسازی لە لایە کاری سازە. هیچ کەس نییە بێ بەشی ئەوینێ، کەمتر هەیە زۆر بە کەم نەبینێ، دوو تیرەیە چی لە سەر زەمینە، یەک چاوی لە ژینە یەک لە دینە، یەک چاو دەبڕێتە سەر کچۆڵان، بازاڕی نەدیوە چۆتە چۆڵان، ئەو گەوهەری دڵ دەدا بە ماچێ، پێی وایە بە هیچی دیکە ناچێ، خۆڕایی لە دەستی دەردەهێنن، کۆشکێکی بە پووشکە لێ دەسێنن، ئیدیش بە هەوا بەهەشتێ دەکڕێ، فیزێکی دەگاتێ دەستی دەبڕێ، خوا لای وی لە کوڵکە بۆتە چەرچی، دەیداتێ بەهەشت بە ڕیش و پرچی، جا هەر کە لەوانە یان لەمانە، بێ ڕێبەرە، کوێرە، ڕێ نەزانە، لە ژیانی دەتەکنەوە و کە چووشن، بێ چارە بە جارێ دەم لە پووشن. بەشی بیستوپێنجم و کۆتایی لە پەرتووکی مەموزینی خانی. وردەکارییەکی دەروێشانە. مەیگێڕ بدە پێم مەیەکی کۆنە پێشم بڵێ ئەم جیهانە چۆنە؟ ئەم ڕایەڵ و پۆ و چنین و تەونە پێت وانەبێ هیچ و پووچ و خەونە؟ ژینمان لە بەرا سەرێکی بەرگە لە دوایە نەمانە گۆڕە مەرگە هەرمانێ کە دێتە بەر نەمانە ڕیشەی دڵی خۆش لە سەر خەمانە ئەستێرە و مانگ و ڕۆژ لە بەرزی دەسمایەی ژین و بوون لە ئەرزی هێندێکی گران و هێندێ سووکە هێندێکی درشتە هێندێ چووکە دەزگایەکی جوانە ڕێک و پێکە داخم کە نەمر نییە و سەرێکە ئاسمانی بە ڕۆشنی و زەوی شین وەک ڕێکی دەخەن کەرستە بۆ ژین وەک مایەیی ژینی خۆش ئەمانن دیسانە ئەون کە هۆی نەمانن ئاگر وەکوژێ هەوا هەوایە گەر ئاو نەبێ تۆزی خۆڵ بە بایە ئاسمان کە گەڕۆکە ئاش دەگێڕێ هەر لاش و سەری مرۆ دەهێڕێ نێژراوی لە بن گڵا کە مردوون تۆزاشی ئەوە کە وردی کردوون هەر لاش و سەرن دەوێوە دەڕژن هەر کەوتنە بەر بڵاو و پڕژن ئەمجارە دەشێلدرێن هەویرن لای ئاگرە گشتی یەکدیگیرن تووش بوونە بە دەردی داتڵێوی هەر مانەوەیە بە بۆگەنیوی فەرموویە خودا کە دەچنە ئاور نەمر و نەژیە ژیانی گاور ئەو گیانی کە پاک و پاک سروشتن خاوێن بە هەوێن و چاک ڕەوشتن جووت بەندە بە تایبەتی هەڵێنێ ئەو دەنکە بە ناو و داو دەچێنێ. دەڕژێت و بڵاو دەبێ لە بن گڵ، لێی دەردەکەون پەل و گوڵ و چڵ، بەردەگرێ هەزار ئەوەندی پێشوو، گێرەی دەکەن و دەبێ بە تێشوو، بێژنگە ژیان جیهان وەکوو کەو، تل پێ دەدرێ لە گێژی گێژە و بەرداشی خلێنە و ددانان، لیکی دەم و چەق چەقی زمانان، با نیژەیە لێو و زارە ئاشە، هەر چەرخ و خولێک ورد و خاشە، ڕزگار بوو کە لەم گەڕ و گەزەشدا، دابەش دەکرێ بە هێزی لەشدا، گا کێشەری ژوورێ ڕایدەکێشێ، گا گیرەیێ دەیکوشێت و دێشێ، جارێکی لە قوت دەرێکی بەندە، جارێ بە هەڵێنەری بڵندە، تەندووری ورگ ئەوی ئەوی دەبێژێ، هەرچی خت و خاڵە لێی دەڕێژێ، خاوێنی هەموو دەچێ بەرەو ژوور، پیسایی دەڕژێنە جێیەکی دوور، کێهەی گەلێ باشە با جیا بن، هەر نابێ ئەویش لەگەڵ یەکا بن، دابەشکەری گەرم و ساردی ناو لەش، چی بۆ چی دەبێ لەوی دەدا بەش، ڕەنگڕێژی لە شان بەمانە چەند جوور، هەن دامێ وە ڕەنگ دەخا دەر و ژوور، دڵ شووشەیە جەرگە بۆتە پاڵوێن، ڕوون بێتەوە خەستە بادەی خوێن، هیچ پووش و پەڵاشی تێ نەچووبێ، نابێ بە گرێ و گلوو گلوو بێ، هێشتا دەیەوێ هەتا دەگاتێ، بتکێتەوە تاوێ، بووکڵێت کاتێ، جارێکی بڵق بدا لە ئاوا، جارێ بهەژێندرێ لە ناوا. هێزی لە گیان دەبێ بسێنێ، تا گیان هەیە وا ئەویش دەمێنێ، بێدەنگە هەتا لە ماڵی لەشدا. ئاواتی نەهاتە جێ لەمەشدا، گەر بەو لەشەوە خرایە بن گڵ، دووبارە بە شینی دێتە سەر چڵ، بارانی بەزەی خودا ببارێ، ئەو سەوزە دەبێ بە شەنگە دارێ، پەلک و گوڵی لێ دەبن بە سەرپۆش، بەر دەگرێ بە میوەی تەڕ و خۆش، ئەو میوە کە باش بگا لە پاشا، بۆ دیاری دەچێتە ماڵی پاشا، گەر بیچێنێ دەستی پاکی پاکێ، دووری خەنەوە لە تۆز و خاکێ، ئەم جۆرە بە نڕخن و نەیابن، کەم هەڵدەکەون شتێکی وابن، چی کاڵە لە بەر هەوا دەمێنێ، پێویستە کە گەرمی بیگەیێنێ، باشتر دەگەهن هەیا پترمان، چاوێری کرێن لە مێش و کرمان. پەروەردە کرێن بە تیشکی دینی وێیان کەوێ تاوێ خۆنەبینی ئەوسا ئەوی زۆر پوخت گەیشتن وا دادەورن ئەگەر درشتن تا دانەکەون لە پۆپی بەرزی تا دانەنەوێنە ڕێکی عەرزی تا دانەتەکێن لە فیز و مینگە ڕێیان نییە بچنە سەر گوشینگە زۆر پان و فڵچ دەبن لە ڕێدا دەفلیقێنەوە لە ژێری پێدا ڕێک لێکی دەدەن سەر و بەر و ناو خوێناوی دڵان دەبێتە خۆشاو ئەو میوە ئەگەر ڕەگێکی کاڵە خۆش خۆشاوەکە تفتە ترشە تاڵە نیشان دەدرێ بە پیری مەیخۆر پێویستە کە خۆی بدا هەل و نۆر ئەمجار دەکرێتە ناو بەرۆشێ گەرمایی دەوێ هەتا دەجۆشێ تیشکی بەزەی خودای بگاتێ تینێ لە شکۆهی خۆی بداتێ پوختایی بەسەر یەکا بتاوێ ماک و ڕەگەزی لە ناو دەراوێ، ئەو تینە گەلێک بەهێز و توند بێ، بۆکڵێندرێ، هەڵمی لێی بڵند بێ، ئەو هەڵمە ببێ لە چڵکنی دوور، بێ تۆز و هەوا بچێ بەرەو ژوور. لەو ژوورە پلێکە ناوی ڕووت بوون، دەتکێنێ لەوێ دڵۆپی دڵڕوون، گەر ماک و ڕەگەز هەمووی تواوە، بەو بۆنە بەشی لە بوون بڕاوە، جێی دەشتی نەبوونی دڵگوشایە، نامێنێ لەوێش هەتا هەتایە، دیسانەوە جێی لە دەفری تەنگە، ئەمجارە لەوێ نە بۆ نە ڕەنگە. ئەو هێشتە نەگەیوەتە گەیشتن، ڕزگار نەبووە لە ترسی ڕشتن، تا بۆنێ لە بوون و مانی مابێ، بۆ کۆڕی خودا نموودی نابێ، تا ڕەنجی هەیە نەبۆتە بادە، چەوسانی بە هیچە ڕەنج بە بادە، مانت گەڕەکە بەری نەمانە، ماو ئەو کەسەیە لە خۆی نەبانە، تا ماوە لە بەندەدا وشەی من، بێ دۆستە لە خۆی دەبێ بە دوژمن، دڵدارێ دەگاتە بارەگای یار، دەرچووبێ لەوەندە قۆرتی دژوار، ئەم ڕێگەیە سەختە بۆمە نابێ، ڕێبەر لە بەرێ مەجین خودا بێ، ئەی خوایە دەزانی ئێمە کوێرین، تۆ بەرزی و ئێمە چاولەژێرین، دەریای بەزەییت دەدا شەپۆلان، سەرگەرمی مەلەم لە کوێرە گۆلان، چاوساغی بەزەیەکەت بنێرە، تاریکە شەوم چرا بدێرە. تەم با بڕەوێ لە سەر دڵی ژار، بینام کەرەوە بە شەوقی دیدار، ناسینێکە بۆمە بۆتە یاسا، هەردوو دڵیە و گومان و لاسا، دڵمان بخە دەر لە بەدگومانی، شانمان دە ئەوینی ڕاستەقانی، باوەڕ هەیە لام و تۆش دەناسم، لەو پێوە کە ساس و گێژ و کاسم، زۆر دڵ بە نیازی بارەگاتم، چ بکەم نە بە خۆمە دەسەڵاتم، گرتووتم و خۆت کلیل بە دەستی، ڕێگەم بدە بێمە تۆ پەرستی. ئەم ژین و نەمانە لەم جیهانە، هەر چەندی کە ئاشکرا و نیهانە، تاپۆیە لە تۆ بە تان و پۆیە، تاریکی و ڕۆشنی لە تۆیە. چاوت نە لە کاری چاکە یان چەوت، بەخشین بە بەهانەیە و بە ڕێکەوت، زۆر نوێژکەری پاکی ڕێی خوداگر ڕووبینیەکی کرد و کەوتە ئاگر، زۆری گوناه لە کاتی مەرگا، دەیبەخشی و ڕێی دەدەی لە دەرگا، گەر بەختەوەرە و گەر گەه ڕەنجەڕۆیە، سەرڕشتە هەمووی بە دەستی تۆیە، هەر ڕۆژی بەرێ هەڵت بژاردن، چی بۆ چی دەبوو بەوت سپاردن، پاڵ پێوە نەریشی لەم. پەریشی، گومڕاکەر و ڕێ نیشاندەریشی، سەرپشکیەکەت کە داوە پێمان، ئەو نەوسی چنۆک ڕفاندی لێمان، ماوین و بەزەی خودا ببێ یار، هەر هێندەیە چارە بۆ گوناهکار، بڕوای بە خودا ببێ و بەسی بێ، هەرچەندە فرەش کەمایەسی بێ، با بیشی پەرستێ، لێی بترسێ، ڕێ و شوێن لە پیاوی ژیر بپرسێ، ئەوڕێی کە دەوێژنە ئێمە بگرین، خۆمان نەگرین هەیا کە دەمرین، چاومان لە بەزەی خودا بدوورین، ئەومان بێ لە ئاگرێ بە دوورین. سکاڵایەک لەگەڵ بنووسەکەیدا. ئەی سواری لە ڕاستی پیادە، دڵداری پەڕی دەلووس و سادە، خۆبێژی هەژار و سەر دبەر خۆ، جادووگەر و گەپتەدەر و بەداهۆ، هۆزانی بە گفتی سەر زمانی، شێواوی لە شیوی ڕێ نەزانی، تاشیو سەری ڕووڕەشی زمانشڕ، واڵا دڵ و دەم پڕی جڕ و وڕ، وەک تۆ چەنەوەر بێ هەر بنووسێ، زاری شل و کوڵ دەبێ و دەخووسێ، بەس نامە بە ناوی بسک و خاڵان، ڕووڕەش بکە بەردەوان خەیاڵان، نووسینی فرەی مناڵ چ دێنێ، خۆی دەیدڕێ وازی لێ دەهێنێ، جوانن خەتی ورد و ناسک و کەم، نەک بگرێ بەری هەیڤ مژ و تەم. خەت کاتێ کە زبر و زۆر و بۆرە، شۆراوە خەتی جوانی شۆرە، خەت جوانە تەنک لە لێوی لاوان، نەک بەرگنی پەستەک و کولاوان، دڵخۆشکەرە گەندەموو لە ڕووی یار، نەک ڕیشی وەکوو گوریس و هەوسار، ئی وا هەیە دڵ دەخاتە گەشکە، هەم دەیکەنە کوێنە کۆن و ڕەشکە، دەم تیژ و پەل و زمان درێژی، یەکجار چەنەباز و چەڵتەبێژی، چێشتێکە هەمیشە بێتە ڕیزێ، خۆشیش بێ مرۆڤی لێ دەبێزێ. گەوهەر چییە بێ نڕخ کە نابن، زۆر نابن و زۆر کەم و نەیابن. تۆ کێ کری نووکی تۆ ببینێ، تووکی هەیە بۆت نە ئافەرینێ. بەدڕەوت و بەکەوت و چەوت و لاری، بەدکاری نەیاری نالەباری، شێت و سەرەڕۆ و هەڵە و گلۆچی، شەرمت نییە بێ فەدی و چنۆچی، هێندەی سەری تۆم پەڕاند و تاشی، هەر تووشی گوناه دەبم لە پاشی، با بەس بێ گزە و جنێو فرۆشی، ڕەنجێ بدە با هەڵان بپۆشی، دەست بەردە لە کاری هیچ و پووچت، بەس بارکە لە من گوناه و سووچت. لەم چەپگەڕییەت ببە پەشیمان، بەشکو بڕەوێ بەخت ڕەشیمان. لە پڕێکی بنووسی وا زەبەردەست، بۆ کێشە لە گەڵ مە کەمبەری بەست. کێشای لە زمانی شیری دوودەم، ڕۆستەم بووە سواری ڕەخشی پەنجەم. گەی قامچی تۆسنم ملی دا، شل بوو لە سڵی و تلی تلی دا. وەک هەژدەرێ هاتە سەر وەرامم، خانی بەسە دڵ لە تۆ بەزامم. خۆت گێل و نەزان و گوێنەبیسی، تۆ هەرچی وتت ئەوم نووسی. بیری تۆ کە ڕند و بەهرەدارە، گفتی تۆ کە چەوت و نالەبارە. نەمخستە سەری شتێک لەمەڕ خۆم، من بەستزمان لەبەر دەسی تۆم. قامیشێ کڵۆڵ لە قامیشاوە، دەژیام شل و مل لە شینک و ئاوە. گوێداری مەلی چەلەنگ و خۆشدەنگ، دڵداری گەلێ چڵی شل و شەنگ، لەو جێگە بە زۆر دەرت پەڕاندم، بەرگ و شمەکت لەبەر دڕاندم، لەوساوە بڕام لە ژین و مانم، ئاوارە کرام لە نیشتیمانم، تیخی تۆ سەر و بنی بڕیوم، تاڵاو و ڕەشاو کرا بژیوم، پێچاتە سەرم هەوای ئەوینێ، سووتام وەکوو مەم بە دەردی زینێ، چارەم ڕەشە دڵ بە ژان و تاسەم، برش و ڕەشی دووکەڵی هەناسەم، گەو بەند و قەفم بە تینی ئاخان، کون کون بوو هەموو لە دەرد و داخان، حەو کون لە لەشم کرا سەر و ژێر، دەرچووم لە بنووس و بوومە بلوێر تۆ هاتی دەمێ بە دەم دەماندت چی بەندی دڵم هەبوو پساندت گیرا بە مە کۆڕی بەزم و ئاهەنگ ڕێک خستن و فوو لە تۆ لە من دەنگ گا دەمکەیە سازی پادشاهان گا ڕەشکەری ڕووپەڕی گوناهان. چیتم یەکی دیلی بەردەسی تۆم لاڵ و کپ و دەنگ بڵاوکەری تۆم نووسەر نەبێ کەی دەمم گەڕاوە نەی ژەن نەبێ دمبەگم دڕاوە بلوێر و بنووس نە سەربەخۆنە هەرکار لە چارەنووسی کۆنە سووچی چییە تیر برینی بێشێ دەستێک هەیە ژێ و کەوان دەکێشێ ئەی خوایە ئەتۆ دەزانی خانی تیرێکە لە تۆ کشا کەوانی گەر دڵ ڕەشە یان زمانی لووسە چیرۆکی وەکوو نەی و بنووسە دەست و دڵی نەک بە دەستی خۆیە هی تۆیە کە ڕاستە یان درۆیە کاتێکی کە دات دەدا زمانی لێت فێر نەبوایە چی دەزانی تۆی بەم هەڵە کاریەت سپاردم. تۆی بەم هەڵە کاریەت سپاردم سوچم چیە خۆزگە نەت دەناردم سەرپشکێکم هەیە بەلای خۆ گیرە سەرەتای ئەویش لەلای تۆ هێندەی چ بنوس بووە و چ بلوێر گیراوە لە پەنجە تا سەرە و ژێر بێ سەر دەگەڕا سەر و زمانی ڕێی سوود و زیانی خۆی نەزانی بلوێر بوو چلۆنی لێت بدایە ئاوازی دەداوە لەم هەوایە هەرچەندە پەڕی سپیم سیایە هەویای بە تەنێم ئەتۆی خودایە ڕووپەڕ گەلێ ڕووڕەشن لە چنگم ژێر باری گرانی شەرم و نەنگم بەدخووم و لە ڕاستە خۆم چکووسم سی ساڵە گوناهی خۆم دەنووسم گەر هاتنە سەر زەوی مە ڕێک بوو گەر هاتنە سەر زەوی مە ڕێک بوو مێژوو لە 1061 بوو ئێستا بە تەمەن چل و چوارم پێشەنگی بەرەی گوناهکارم مەست بووم و نەزانی پیلی بەستم بۆ چاکە هەژاری با بەدەستم وەک داد لە ئەوین بەرێ توانام لە بڕانەوەشا بگەی بە هانام.